سێشەممان لەگەڵ مۆری، نووسەر میچ ئەلبۆم، وەرگێڕانی جوتیار ژاژڵەیی، لە بڵاوکراوەکانی ناوەندی ڕۆشنبیری و هونەری ئەندێشە. خوێندنەوە هاوڕێ محەممەد، مۆنتاژ هاوڕێ محەممەد. زنجیرەی یەکەم. پرۆگرامی کۆرسەکە. مامۆستا کۆنەکەم دوا کۆرسی ژیانی هەفتەی جارێک لە ماڵەکەی خۆی و لەبەر پەنجەرەی ژوورەکەیدا وتەوە. لەو ژوورەدا مامۆستا بەدەم وانەوتنەوەوە زوو زوو سەیری گوڵە زەمبەقیەکانی دەکرد و سەرنجی دەدا چۆن گوڵە پەمەیەکان دەکرێنەوە. کۆرسەکە سێشەممان دەخوێندرا، لەسەر هیچ کتێب و پرۆگرامێک نەدەڕۆیشت. یەک وانەشی هەبوو، مانای ژیان، کە لە ئەزموونەوە دەوترایەوە. کۆرسەکە نمرەی تێدا نەبوو، بەڵام هەموو هەفتەیەک تاقیکردنەوەی زارەکی ئەنجام دەدرا. دەبوو وەڵامی هەندێک پرسیار بدەیتەوە و هەندێک پرسیاریش بکەیت، پێویستیش بوو ناوبەناو چەند ڕاهێنانێکی جەستەیی بکەیت. بۆ نمونە سەری مامۆستاکەت بەرز بکەیتەوە بۆ سەر سەرینەکەی، یان چاویلکەکەی بۆ بخەیتەوە سەر لوتی. ئەگەر لە کاتی خواحافیزیشدا ماچێکت بکردایە، دەبیت بە قوتابیەکی باشتر لە لای. لە کۆرسەکەدا پێویستی نەدەکرد خوێندکار هیچ کتێبێکی پێبێت. لەگەڵ ئەوەشدا چەندین بابەتی گرنگی تێدا تاوتوێ دەکران، وەک خۆشەویستی، کار، کۆمەڵگە، خێزان، پیربوون، لێخۆشبوون و لە کۆتاییشدا مردن. دواوانەی کۆرسەکە ماوەکەی زۆر کورت بوو، تەنیا چەند وشەیەک بوو. دواتریش لە جیاتی ئاهەنگی دەرچوون پرسەمان دانا. هەرچەندە کۆرسەکە تاقیکردنەوەی تێدا نەبوو، بەڵام دەبوو لە کۆتاییدا باسێکی درێژ بنووسیت لەسەر ئەوەی فێری بوویت. ئەو کتێبەی ئێستا من دەیخوێنمەوە ئەو باسەیە کە من لەو کۆرسەدا بۆ مامۆستا کۆنەکەمم نووسی، کۆرسێک کە تەنها یەک خوێندکاری هەبوو، ئەویش من بووم. بەهارێکی درەنگی ساڵی 1970 و دوانیوەڕێکی گەرم و شێداری شەممەیە. بە سەدان کەس بە تەنیشت یەکەوە لەسەر کورسی تەختە لە ناو باخچەی بەشەکەماندا دانیشتوین. هەمومان ڕۆبی شینی پۆلستەرمان لەبەردایە، دانیشتوین و بە بێزاریەوە گوێ بۆ وتاری درێژ درێژ دەگرین. کاتێک ئاهەنگەکە تەواو دەبێت، هەموو پێکەوە کڵاوەکانمان هەڵدەدەین بۆ ئاسمان و ئیتر بە فەرمی لە زانکۆی براندایسی شاری واڵتهام کە سەر بە ویلایەتی ماسەچوستسی ئەمریکایە دەردەچین. بەم دەرچوونەمان پەردە لەسەر منداڵی زۆربەمان دادەدرێتەوە. پاش ماوەیەکی کەم مۆری شوارتز دەبینم و بە دایک و باوکمی دەناسێنم. مۆری خۆشەویسترین مامۆستامە. پیاوێکی باڵا کورتە و بە هەنگاوی بچووک دەڕوات، وەک ئەوەی بترسێت لە ناکاو با هەڵی بگرێت و بەرزی بکاتەوە بۆ ناو هەورەکان. مۆری بەو ڕۆبەی بەریەوە هەندێک جار وەک پەیامبەرێک و هەندێک جار وەک کارەکتەری ناو فیلمی کارتۆنەکان دێتە بەرچاو. دوو چاوی سەوزی گەشی هەیە و قژێکی ماش و برنجی تەنک تا سەر ناوچەوانی هاتووە. دوو گوێی زل و لوتێکی سێگۆشەی پێوەیە، برۆکانی پڕن و ئەوانیش وەک قژی خەریکە ماش و برنجی دەبن. هەرچەندە ددانەکانی سەرەوەی تێکچوون و ئەوانەی خوارەوەشی بەناوداچوون، وەک ئەوەی یەکێک مشتێکی قایمی لێدابن، کاتێک پێدەکەنێت دەڵێت یەکەم نوکتەی دنیا بۆ ئەو کراوە. مۆری کەمێک باسی من بۆ دایک و باوکم دەکات و پێیان دەڵێت کوڕێکی چاکتان هەیە. منیش سەردا دەخەم و بە شەرمەوە سەیری بەردەمی خۆم دەکەم. پێش ئەوەی بڕۆین دیاریەک دەدەمە دەستی مۆری. دیاریەکەم جانتایەکی مەیلەو زەردە و یەکەم پیتی ناوی خۆی و باوکی لەسەر نووسراوە. ڕۆژێک پێش ئاهەنگی دەرچوونەکەمان لە بازاڕێکی گەورەدا بۆم کڕی. نەمدەویست مامۆستایەکی خۆشەویستی وەک مۆری لەبیر بکەم. لە ڕاستیدا ڕەنگە ئەو جانتایە بۆ ئەوە بووبێت کە ئەو من لەبیر نەکات. بە دڵخۆشیەوە سێرێکی جانتاکە دەکات و پێم دەڵێت میچ تۆ یەکێکیت لە قوتابیە زۆر باشەکانم. ئەنجا باوەشم پێدا دەکات لە باوەشەکەدا هەست بە دەستە باریکەکانی دەکەم لەسەر پشت و شانەکانم. من لەو درێژترم لەبەر ئەوە کەمێک هەست بە تەریق بوونەوە دەکەم. وا دەردەکەوێت من باوکم بم و ئەو منداڵەکە بێت. پرسیارم لێ دەکات ئایا دوای دەرچوونیشم هەر پەیوەندیمان دەبێت؟ منیش بەبێ هیچ دوودڵیەک وەڵامی دەدەمەوە بە دڵنیاییەوە. کە باوەشەکەمان تەواو دەبێت و دەگەڕێتەوە دواوە سەیرێکی دەکەم و دەبینم هەردوو چاوی پڕ بوون لە فرمێسک. لە هاوینی ساڵی 1994 دا سزای مردنی بەسەردا درا بەڵام مۆری پێش ئەوەش دەیزانی ڕۆژێکی ڕەشی ئاوا چاوەڕوانێتی هەر ئەو ڕۆژەی بە ناچاری وازی لە سەما هێنا لەوە دڵنیا بوو درەنگ یا زوو شتێکی خراپی بەسەر دێت. مامۆستا کۆنەکەم ساڵانێکی زۆر بەبێ دابڕان سەمای کرد. ئەو بەلایەوە گرنگ نەبوو ئەو مۆسیقایی دەیهێنێتە سەما چییە؟ کەیفی بە هەموو جۆرە مۆسیقایەک دەهات. هەر گوێی لە شتێک بوایە چاوی دادەخست و بە هێواشی دەکەوتە جوڵە تا هەموو ئەندامەکانی لەشی دەخستە سەر ئاوازەکە. هەموو کات بە جوانی سەمای نەدەکرد. بەلاشەوە گرنگ نەبوو هاوڵی سەمای لەگەڵە یان نا بۆ خۆی بە تەنیا سەمای دەکرد مۆری هەموو شەوانی چوارشەممەیەک دەچوو بۆ کەنیسەی هارڤارد سکوێر بۆ سەماکردن لە هۆڵی کەنیسەکەدا گوڵەپی ڕەنگاوڕەنگ و مکەبەرەی گەورەیان دانابوو مۆریش بەخۆی و تێشێرتە سپی و پانتۆڵە ڕەشەکەیەوە بەناو جەنجاڵیەکەدا کە زۆربەیان خوێندکار بوون دەهات و دەچوو، خاولییەکیشی دەخستە سەر ملی و هەر گۆرانێک لێ بدرایە بۆی دەکەوتە سەما. خۆی دەخولاندەوە و دەستی دەجوڵاند هەتا ئارەق بە ناوەڕاستی پشتیدا دەهاتە خوار. لەو کەنیسەیە کەس نەیدەزانی مۆری خاوەنی بڕوانامەی دکتۆرایە لە کۆمەڵناسی و مامۆستای زانکۆیە و تەنانەت چەندی کتێبی باشیشی نووسیوە. خەڵکەکە زیاتر وەک پیرەمێردێکی شێتۆکە سەیریان دەکرد. جارێکیان مۆری خۆی شریتێکی گۆرانی کڕی و داوای کرد بۆی بخەنە سەر دوای ئەوەی مۆسیقاکە دەستی پێکرد چووە سەر تەختەی سەماکە و بە تەنها داگیری کرد بۆ خۆی بە هەر چوارلادا کەوتە جوڵە و وەک عاشقێکی لاتینی سەمای دەکرد کاتێک تەواو بوو هەموو چەپڵیان بۆ لێدا و دەستخۆشیان لێکرد ئەو ساتە بۆ مۆری ئەوەندە خۆش بوو کە دەیتوانی هەتا هەتایە تیایدا بمێنێتەوە. پاش ماوەیەک مۆری لە سەماکردن وەستا، لە شەستەکانی تەمەنیدا تووشی ڕەبۆ بوو. ڕۆژێک بە قەراغ ڕووباری چارلسدا پیاسەی دەکرد. سەرمایەک لێی دا و بە تەواوی هەناسەدانی لێ قورس کرد. مۆری بە پەلە گەیەندرایە نەخۆشخانە و دەرزی ئەدریناڵینی لێدرا. دوای چەند ساڵێکی کەم وای لێهات تەنانەت نەیدەتوانی بە ئاسانی پیاسەش بکات. لە ئاهەنگی ساڵیادی لەدایکبوونی هاوڕێیەکیدا هەندێک جوڵەی زۆر سەیری کرد، وەک ئەوەی هاوسەنگی جەستەی خۆی بۆ ڕانەگیرێت. شەوێکی تر لە پلیکانەکانی هۆڵێکی شانۆوە کەوتە خوارەوە و کەسەکانی دەوروبەری دیمەنەکان زۆر بەلاوە سەیر بوو. یەکێک لەو کەسانەی لەوێ بوو هاواری کرد کاکە بۆشاییەکی بۆ بکەنەوە هەوایەک هەڵمژێ. کاتێک ئەمە ڕوویدا مۆری لە حەفتاکانی تەمەنیدا بوو لەبەر ئەوە هەندێک لەوانەیە چاویان لە کەوتنەکەی بوو لەژێر لێوەوە وتیان ئای پیری وایان گوت و هەڵیان ستاندەوە مۆری هەرزوو زانی مەسەلەکە شتێکی ترە و دەبێت ناتەواویەک لە بەشێکی جەستیدا هەبێت پیری تاکە هۆکاری ئەم حاڵەتە نەبوو ئەو ماوەیە مۆری بەردەوام بێهێز و دڵتەنگ دەهاتە بەرچاو سیستەمی خەوی تێکچوو بوو شەوێکیان خەوی بینی کە بەو نزیکانە دەمرێت. دوای ئەوە زوو زوو سەردانی پزیشکی دەکرد. چووە لای چەندین پزیشک کە هەریەکەیان پسپۆڕی لە شتێکدا هەبوو، پشکنینی خۆیانیان بۆ کرد، پشکنینی میزیان بۆ کرد، لە ڕێی نازۆرەوە سەیری ناو ڕیخۆڵەکانیان کرد، بەڵام هیچ کام لە پزیشکەکان شتێکی بۆ ئاشکرا نەبوو. دواجار یەکێکیان بڕیاری دا پشکنینێکی ماسولکەی بۆ بکات. بۆ ئەو مەبەستەش پارچەیەکی بچووکی لە ماسولکەی پوزی موری بڕی و بردی بۆ پشکنین. دواتر راپۆرتە پزیشکیەکە هاتەوە و دەرکەوت مۆری نەخۆشیێکی دەماری هەیە. لەبەر ئەوە چەندین پشکنینی تری بۆ کرا. لە یەکێک لە پشکنینەکاندا لەسەر کورسێکی کارەبایی تایبەت دانیشت و تەزووی کارەبایان بە جەستەی دابرد. دواجار ناتەواویە دەماریەکەی مۆری دۆزرایەوە. پزیشکەکە سەیرێکی ئەنجامی پشکنینەکانی کرد و وتی دەبێ زیاتر لە نەخۆشیەکە بکۆڵینەوە و بە باشی لەگەڵی بڕۆین. مۆریش لی پرسی بۆچی هەیە؟ دکتۆرەکە پێی وت جارێ تەواو دڵنیا نیم کێشەکەت کەمێک ئاڵۆزە. کێشەکەی کەمێک ئاڵۆزە ئەوە چی مانایەک دەگەیەنێ؟ دواجار لە یەکێک لە ڕۆژە گەرم و شێدارەکانی ئابی 1994 دا مۆری و شارلوتی هاوسەری خۆیان کرد بە نۆرینگەی پزیشکەکەدا پێش ئەوەی باسی نەخۆشی و ئەنجامی پشکنینەکان بکەن پزیشکەکە فەرمووی لێکردن دابنیشن. مۆری تووشی نەخۆشیکی بێبەزەیی و کوشندە بووبوو. نەخۆشی ALS کە تووشی سیستمی دەماری مرۆڤ دەبێت، نەخۆشییەک بوو هیچ چارەسەرێکی زانراوی نەبوو. مۆری لە پزیشکەکەی پرسی، باشە دکتۆر چۆن تووشی ئەمە بووم؟ لە ڕاستیدا کەس نەیدەزانی چۆن و لە چیەوە تووشی بووە. ئەم جارە پرسیەوە، ئەی کوشندەیە؟ پزیشکەکە بە ناچاری وەڵامی دایەوە بەڵێ. مۆری وتی کەواتە دەمرم؟ پزیشکەکە دیسان وەڵامی دایەوە بەڵێ دەمریت. زۆریش بەداخم کەوا دەڵێم. پزیشکەکە بۆ ماوەی نزیکەی دوو کاتژمێر لەگەڵ مۆری و شارلوتدا دانیشتن و ژن و مێردەکە هەر پرسیارێکیان لێ بکردایە بەو پەڕی ئارامگیریەوە وەڵامی دەدانەوە. کاتێکیش مۆری و شارلوت ڕۆشتن وەک ئەوەی حسابی بانکێکیان کردبێتەوە هەندێک نامیلکەی پێدان کە زانیاری زیاتریان لەسەر نەخۆشی ALS تێدا بوو. لە دەرەوە ڕۆژەکەی خۆش و دڵڕفێن بوو. خەڵک خەریکی ئیشوکاری خۆیان بوون. ژنێک بە خێرایی ڕای دەکرد فریا بکەوێت پارە بخاتە ناو سندوقی کرێی وەستانی ئۆتۆمبێلەوە. ژنێکی تر لە بازاڕ دەهاتەوە و سەوزە و میوەی بەدەستەوە بوو. 1001 بیر بە مێشکی شارلوتە دەهاتن. بڵێی چەندمان کات مابێ بە یەکەوە؟ حاڵمان چۆن بڕوا تا ئەو کاتە؟ تۆ بڵێی بتوانین پارەی پێداویستیەکانی ژیانمان دابین بکەین؟ بە پێچەوانەی شارلوتەوە، مۆری سەری لە ئاسایی بوونی ڕۆژەکە و کەسەکانی دەوروبەری سوڕمابوو. لە دڵی خۆیدا دەیوت ئێستاکە من وا دەمرم. نابێ دنیا بوەستێ. بەڵام دنیا نەک هەر نەوەستابوو، بگرە کەس هەستیشی بەوە نەدەکرد کە مۆری دەمرێت. کاتێک بە لاوازی دەرگای ئوتومبێلەکەی ڕاکێشا و خۆی بە کوشنەکەدا دا، دەتوت بۆ ناو چاڵێکی زۆر قوڵ بەردەبێتەوە. مۆری بە خۆی وت باشە ئێستا من چی بکەم؟ کاتێک مامۆستا کۆنەکەم خەریکی گەڕان بوو بە دوای وەڵامی ئەو پرسیارانەدا کە بۆی دروست بووبوون. نەخۆشیەکەی وردە وردە بەسەریدا زاڵ دەبوو. ڕۆژ لە دوای ڕۆژ و هەفتە لە دوای هەفتە حاڵی خراپتر دەبوو. ڕۆژێکیان کاتێک سیارەکەی دەهێنایە ژوورەوە بۆ ناو گەراجەکە بە ئاستەم توانی پێ بە ئیستۆپدا بنێت و سیارەکە بوەستێنێت. ئیتر لە دوای ئەوەوە سیارەی لێ نەخوڕیەوە. وای لێ هات لە ڕۆشتنیشدا زوو زوو لەتری دەدا. لەبەر ئەوە گۆچانێکیان بۆ کڕی و ئیتر لەوە بەدوا پیاسی بەدەستی بەتاڵەوە نەکردەوە. سەرەڕای ئەو دۆخە جەستەیە نالەبارەش مۆری هەر دەچوو بۆ مەلەکردن. بۆ یەکێک لەو مەلەوانگانەی ڕێکخراوێکی مەسیحی سەرپەرشتی دەکرد. بەڵام کێشەکە ئەوە بوو هەر زوو بۆی دەرکەوت چیتر ناتوانێت لەوێ خۆی جلەکانی خۆی دابکەنێت. بۆیە یەکەم یارمەتیدەری خۆی بەکرێ گرت کە ناوی تۆنی بوو. تۆنی خوێندکارێکی بەشی ئاینە جیاوازەکان بوو. لە هەمان کاتیشدا یارمەتی مۆری دەدا و دەیبرد بۆ لە مەلەوانگە و دەیهێنایەوە لە پێش و لە دوای مەلەکردنیشدا دەیگۆڕی. لە ژووری گۆڕینەکەدا ئەو کەسانی تر کە هاتبوون بۆ مەلە وایان نیشان دەدا سەیری مۆری ناکەن، بەڵام لە ڕاستیدا زوو زوو بە تیلەی چاو سەیریان دەکرد. ئیتر ئەوە کۆتایی ژیانی تایبەتی و کەسی مۆری بوو. لە پاییزی ساڵی 1994 دا مۆری دووبارە گەڕایەوە زانکۆی براندیس زانکۆی براندایس بۆ وتنەوەی دواکۆرسی خۆی. بێگومان دەیتوانی داوا لە زانکۆ بکات مۆڵیتی بدەنێ و کۆرسەکە نەڵێتەوە. زانکۆش لە بارودۆخەکەی تێدەگەیشتن و مۆڵەتەکەیان دەدایە. ئیتر چ پێویستی دەکرد ئەو هەموو خوێندکار و مامۆستایە لە نزیکەوە بیبینن چۆن ئازار دەچێژێ؟ باشتر نەبوو لە ماڵەوە دابنیشێت و پشوو بدات؟ باشتر نەبوو زیاتر گرنگی و کاتی خۆی بە پەیوەندەکانی تەرخان بکات؟ بەڵام مۆری بیری وازهێنان نەدەچووە بە مێشکیدا. هەر بۆیە دواجار بە ناڕەحەتێکی زۆرەوە خۆی کرد بەو پۆلەدا کە سی ساڵ بوو وانەی تێدا دەوتەوە. لەبەر ئەوەی گۆچانی پێبوو ماوەیەکی ویست تا بە تەواوی گەشتە سەر کورسەکەی. دانیشت و چاویلکەکەی لەسەر لوتی هێنایە خوارەوە. ئینجا سەیرێکی ئەو دەموچاوە گەنجانەی کرد کە هەموو پێکەوە و بە بێدەنگی لێیان دەڕوانێ. مۆری کەوتە قسە. هاوڕێیانی ئەزیزم، ئەوەندەی بزانم ئێوە هەموو هاتوون پێکەوە کۆرسی سایکۆلۆژی کۆمەڵاتی بخوێنین. من 20 ساڵە ئەم کۆرسە دەڵێمەوە، بەڵام ئەمە یەکەم جارە دەترسم وتنەوەی کۆرسەکە لەسرم ئاسان نەبێ و لێتان تێک بدەم. لەبەرو ئێستا من تووشی نەخۆشیێکی کوشندە بووم، ڕەنگە بمرم و کۆرسەکەمان پێکەوە تەواو نەبووبێ. ئەگەر پێتان وایە ئەمە کێشەتان بۆ دروست دەکا، ئازادن و دەتوانن کۆرسەکە وەرنەگرن. هیچیش پێم ناخۆش نابێ. مۆری ئەم ڕستەیەی کۆتایی بە زەردەخەنەکەیەوە وت و بەم شێوەیش نهێنیە گەورەکەش ئاشکرا بوو. ALS وەک مۆمێکی هەڵکراو وایە، دەمارەکانت دەتوێنێتەوە و جەستەت یەک پارچە دەکاتە مۆمی تواوە. لە زۆربەی حاڵەتەکاندا لە قاچەکانەوە دەست پێ دەکات و بەرەو سەرەوە دێت و وردە وردە کۆنتڕۆڵی ماسولکەکانی ڕانت لە دەست دەدەیت و لەوە بەدوا ناتوانیت هەستیتە سەر پێ. لە قۆناغی کۆتاییشدا ئەگەر زیندوو بوویت تا ئەو کاتە کونێک دەکرێتە قوڕگت و دەبێت لە ڕێی سۆندەیەکەوە هەناسە بدەیت. هەموو ئەمانە لە کاتێکدا ڕوودەدەن کە ڕۆحت بە تەواوەتی بە ئاگایە، بەڵام لە بەرگێکی وشکەوبوودا زیندانی کراوە. ڕەنگە بتوانیت چاو بتروکێنیت یان وەک کارەکتەری ناو فیلمە خەیاڵیە زانستیەکان زمانێک دەربێنیت، بەڵام بە گشتی دەبێت بە کەسێک کە لە گۆشت و خوێنی خۆیدا بەستویەتی. هەموو ئەمانە لە پێنج ساڵ زیاتریان پێناچێت. گۆڕانکارییەکانیش هەر لەو ڕۆژەوە دەست پێ دەکەن کە بەڵێننامە لەگەڵ نەخۆشەکەدا واژۆ دەکەیت. پزیشکەکان دوو ساڵیان بە مۆری دانا، بەڵام مۆری بۆ خۆی دەیزانی لەوە کەمتری ماوە. بۆیە هەر ئەو کاتەی لە نۆرینگەی پزیشکەکەی هاتە دەرەوە و دڵنیا بوو شمشێرێک خراوەتە سەر گەردنی، بڕیارێکی گرنگی دا. مۆری لە خۆی پرسی، باشە ئێستا من دەبێ چاوەڕێ بکەم وشک ببم و بمرم، یان بە باشترین شێوە ئەو کاتە بەسەر ببەم کە ماومە؟ مۆری ئامادە نەبوو هەروا بە ئاسانی وشک ببێت. شەرمی لەوە نەدەکرد کە دەمرێت. ئەو مردنی وەک دوا پڕۆژەی خۆی تەماشا دەکرد، لە ڕاستیدا وەک گرنگترین پڕۆژەی ژیانی، لەبەر ئەوەش کە دەیزانی هەموو کەسێک دەبێت تامی مردن بکات، دەیتوانی هێشتا گرنگی و نرخی خۆی لەبیر بێت. شتێکی باشی نەکردووە. دەکرا مۆری ببێتە بابەتی توێژینەوەی مەزن و کتێبێکی گەورە و بەسوود بۆ مرۆڤەکانی دوای خۆی بەجێ بهێڵێت. هەندێک جار دەیوت وەرن بم خوێننەوە، سەرنج بدەن چۆن بە هێواشی بەرەو مردن دەڕۆم، تەماشا بکەن و ببینن چیم بەسەر دێ، وەرن لێمەوە فێر ببن. مۆری خەریک بوو لە پردی نێوان ژیان و مردن دەپەڕیەوە، بەدەم هەنگاونانیشەوە چیرۆکی گەشتەکەی بۆ ئێمە دەگێڕایەوە. کۆرسەکەی ئەو پاییزە زۆر خێرا تێپەڕی، حەپەکانی مۆری زیادیان کرد، پشکنین بووە ڕۆتینێک کە دەبوو زوو زوو ئەنجام بدرێت. پەرستارەکان دەهاتن بۆ ماڵەوە بۆ ئەوەی قاچەکانی بۆ بجوڵێن و نەهێڵن زوو زوو وشک ببن. بۆ چالاکی هێشتنەوەی ماسولکەکانیشی لەسەر خۆ هەردوو قاچیان بۆ پێشەوە و بۆ دواوە دەجوڵاند. دەتوت ئاو لە بیر دەردەهێنن، پسپۆڕانی شێلانیش هەفتەی جارێک سەردانیان دەکرد و بە شێلان ئەو گرژەیان خاو دەکردەوە کە تووشی زۆربەی ماسولکەکانی لەشی ببوو. مۆری لەگەڵ مامۆستایانی ڕۆحیش دادەنیشت و تێڕامانی دەکرد. بیرکردنەوەکانی کەم دەبوونەوە و جیهان لای بچووک دەبەوە بچووک تا ئاستی هەڵمژین و دانەوەی هەناسەیەک. ڕۆژێکیان کاتێک بەخۆی و گۆچانەکەیەوە ویستی بڕواتە دەرەوە قاچی خستە سەر شۆستەکە و کەوتە خوارەوە کەوتە خوارەوە بۆ سەر شەقامەکە گۆچانەکەیان بۆ گۆڕی بەدار شەق لەگەڵ زیاتر لاوەزبوونی جەستەیدا هاتوچۆشی بۆ سەر ئاو قورستر بوو لەبەر ئەوە لەوە بەدوا بۆ میزکردن جێگەی بەجێ نەدەهێشت و سەتڵێکی بچووکی بەکاردەهێنا بەڵام لە کاتی میزکردندا دەبوو خۆی بگرێت بۆ ئەوەی نەکەوێت ئەمەش مانای وابوو پێویستی بە کەسێکی تر هەبوو سەتڵەکەی بۆ بگرێت لە کاتی میزکردندا زۆرینەمان ئەگەر ئەو شتەمان بەسەر بهاتایە زۆر هەستمان بە شەرم و کەمی دەکرد بەڵام مۆری وەک زۆربەمان نەبوو کاتێک هەندێک لە هاوڕێ نزیکەکانی سەردانیان دەکرد پێی دەوتن گوێ بگرن میزم دێ دەبێ یارمەتیشم بدەن خۆ ئاساییە بەلاتانەوە زۆربەی جارەکان ئاسایی بوو بەلایەنەوە لە ڕاستیدا ژمارەی ئەوانەی سەردانی مۆریان دەکرد بەردەوام لە زیادبووندا بوون مۆریش ئەوەی پێخۆش بوو مۆری لەگەڵ میوانەکانیدا گفتوگۆی بە کۆمەڵی دادەمەزراند و زیاتر قسەیان لەسەر مردن دەکرد. پێکەوە باسی مانای ڕاستەقینەی مردن و تێڕوانینی کۆمەڵگایان بۆ مردن دەکرد. پێیان وابوو کۆمەڵگە بەبێ ئەوەی لە مردن تێگەیشتبێت لێی دەترسێت. مۆری بە هاوڕێکانی دەوت ئەگەر بەڕاستی دەیانەوێت یارمەتی بدەن نابێت بەزەییان پێدا بێتەوە. بەڵکو تەنیا دەبێت سەردانی بکەن تەلەفۆنی بۆ بکەن و وەک جاران باسی کێشەکانی خۆیانی بۆ بکەن مۆری بە هەمان شێوە قۆناخەکانی پێشووتری ژیانی تا ئەو کاتەش گوێگرێکی زۆر باش بوو لەگەڵ ئەو بارە نالەباری تووشی جەستەی هاتبوو هێشتا دەنگێکی بەهێزی هەبوو مێشکیشی بە باشی ئیشی دەکرد و چەندین بیری جیاجیای پێدا دەهات. لە ڕاستیدا مۆری دەیویست بیسەلمێنێ کە وشەی مردن و بێکەڵک هاوتا نین. ساڵی نوێ هات و تێپەڕی هەرچەندە لای کەس ئەمەی نەوتبوو بەڵام دەیزانی ئەوە دوا ساڵی ژیانی دەبێت. ئێستا لەسەر عەرەبانە دادەنیشێت و بەردەوام شەڕی لەگەڵ کاتدا دەکرد. بەو هیوایی دەرفەتی ئەوەی هەبێت ئەو شتانە بڵێت کە هەمیشە ویستبووی لەگەڵ دۆست و خۆشەویستەکانیدا بیانڵێت. کاتێک یەکێک لە ناسیاوەکانی لە زانکۆی براندایس بە جەڵتەی دڵ کۆچی دوایی کرد، مۆری چوو بۆ مەراسیمی بە خاکسپاردنەکەی و دواتر بە خەمباری گەڕایەوە بۆ ماڵەوە. بەخۆی وت بەڕاستی کارەساتە خەڵک ئەو هەموو قسە جوانانە دەزانن و من قەت گوێم لە هیچیان نەبووە. مۆری بیرۆکەیەکی باشتری لە مێشکدا بوو. هەندێک تەلەفۆنی بۆ خزم و دۆستان کرد، دواتر ڕۆژێکی هەڵبژارد و لە دوانیوەڕۆیەکی ساردی یەکشەممەدا ئەندامانی نزیکی خێزانەکەی و هاوڕێکانی کۆکردەوە و. لە کاتێکدا کە هێشتا زیندوو مەراسیمی بە خاک سپاردنی خۆی ڕێکخست. هەر یەک لە ئامادەبووان قسەی خۆی کرد و ستایشی مامۆستا کۆنەکەمی کرد. هەندێک گریان، هەندێک پێکەنین. یەکێک لە ئامادەبووە ژنەکان ئەم شعرەی خوێندەوە. خاڵی ئازیز و خۆشەویستم دڵە هەمیشە زیندووەکەت. لەگەڵ ڕۆیشتنت بەناو کاتدا چین چین ناسکتر دەبیتەوە. مۆری لەگەڵیاندا پێکەنی و گریا. هەموو ئەو هەستە جوانانەی ئێمە هەرگیز دەرفەتی ئەوەمان نابێت بۆ خۆشەویستەکانمانیان دەرببڕین. مۆری لەو دوانیۆڕۆیەدا دەری بڕین. مەراسیمی بەخاک سپاردنەکە زۆر بە سەرکەوتووی تەواو بوو. تەنیا ئەوە بوو هێشتا مۆری خۆی زیندوو بوو. ناوازەترین قۆناغی ژیانی مۆری خەریک بوو وردە وردە دەردەکەوت. تا زنجیرەیەکی تر هەر زنجیرەی دووەم. ئێستا دەبێت باسی ئەو شتانە بکەم کە باوەشم کرد بە مامۆستا کۆنەکەمدا و بەڵێنم پێدا لێی دانەبڕێم. بەسەرم هاتن دەبێت دانی پێدا بنێم کە بەڕاستی لە مۆری دابڕام و لە دوای دەرچوونمەوە لە زانکۆ پەیوەندیم پێوە نەکردەوە. لە ڕاستیدا پەیوەندیم لەگەڵ زۆربەی ناسیاوەکانی زانکۆمدا نەما، تەنانەت لەگەڵ ئەو هاوڕێیانەشدا کە پێکەوە دەچووین بۆ پیاسە و بیرە خواردنەوە. هەروەها لەگەڵ ئەو کچەش کە بۆ یەکەم جار بەیانییەک بە خەبەر هاتم و لە تەنیشتمەوە بوو. ساڵانی دوای دەرچوونم لە زانکۆ کردیانم بە کەسێکی زۆر جیاواز لەوەی دەمویست ببم، هەر لە ڕۆژی دەرچوونمەوە پەلەی ئەوەم بوو بچمە نیویۆرک و بەهرە و تواناکانم پێشکەشی دونیا و خەڵک بکەم، بەڵام شتەکان وا نەکەوتنەوە. بۆم دەرکەوت دونیا ئەوەندەش خۆش نییە کە تێی گەیشتبووم. بیستەکانی تەمەنم بە سوڕانەوە و کرێدان و خوێندنەوەی چیرۆکە پۆلیسییەکان بەسەر برد. بۆ ژیان گوڵۆپی سەوزم بۆ هەڵناکات. خەونم ئەوە بوو ببم بە ژەنیارێکی بەناوبانگی پیانۆ. بەڵام پاش بەسەربردنی چەند ساڵێکی ڕەش و بێبەرهەم لە یانە شەوانەکاندا و دوای هەڵوەشاندنەوەی ئەو هەموو بەڵێنە پوچانەی پێم درابوون، گروپە مۆسیقییەکەی ئێمەش هەڵوەشایەوە و بەرهەمهێنەرەکانیش هەموو کەسێکیان بەدڵ بوو من نەبێت. بەو شێوەیە ئەستێرەی خەونەکانم ئاوا بوو. ئەوە یەکەم شکستی ژیانم بوو. هەر لەو ماوەیەدا لە نزیکەوە مردنم بینی. مێردی پورم، ئەو پیاوەی فێری مۆسیقا و شۆفێری کردم، ئەو پیاوەی دەربارەی کچان سەری دەکردە سەرم، لە تەمەنی 44 ساڵیدا بە شێرپەنجەی پەنکریاس کۆچی دوایی کرد. مێردی پورم کەسێک بوو هەمیشە دەیوت کە گەورە بووم دەمەوێت وەک ئەو بم. پیاوێکی باڵاکورتی قۆز بوو، سمێڵێکی پڕیشی دەهێشتەوە. لە زۆربەی کاتەکانی دوا ساڵی تەمەنیدا پێکەوە بووین. من لە شوقەیەکدا دەژیام کە یەک نهۆم لە ژێر شۆقەکەی ئەوەوە بوو، بۆیە لە نزیکەوە دەمبینی چۆن جەستە بەهێزەکەی بە هێواشی دەئاوسا و وشک دەبوو. دەمبینی چۆن شەو لە دوای شەو زیاتر ئازاری دەچەشت، چۆن لەسەر سفرە نانی پێ نەدەخورا لە تاو ئازاری گەدەی. هەر ناڵەناڵی بوو، دەمبینی چۆن دەستی بە سکیەوە دەگرت و چاوەکانی دەنوقاند، ئینجا لە ئازاردا تا دەیتوانی دەمی دەکردەوە هاواری دەکرد، وای خوایە گیان مردم! ئێمەش من و پورم و دوو کوڕەکەی بە بێدەنگی لەو لاوە ڕادەوەستاین و بەبێ ئەوەی زاتی ئەوە بکەین سەیری بکەین. قاپەکانمان کۆ دەکردەوە و سفرەکەمان هەڵدەگرت، هیچ کات لە ژیانمدا ئەوەندە هەستم بە بێدەسەڵاتی نەکردووە. شەوێکی مانگی مایس من و مێردی پورم لەسەر باڵکۆنی شوقەکەی ئەو دانیشتبووین، هەواکەی زۆر خۆش بوو، بای شەماڵیش هەڵی کردبوو، مێردی پورم سەیرێکی ئاسمانی کرد و پێی وتم کە ناتوانێت ساڵێکی تر بە چاوی خۆی منداڵەکانی ببینێت کە دەردەچن بۆ پۆلێکی تر. داوای لێکردم من ئاگام لێیان بێت و چاودێریان بکەم. منیش داوام لێکرد بەو شێوەیە قسە نەکات، بەڵام ئەو بە خەمباریەوە سەیرێکی کردم و هیچی نەوت. دوای چەند هەفتەیەک بە یەکجاری ماڵئاوای لێکردین. دوای مەراسیمی بەخاک سپاردنەکەی ژیانم تەواو گۆڕا. لەناکاو هەستم کرد کات زۆر لەوە بەنرخترە کە تێیگەیشتبووم. تا ئەو کاتەش مامەڵەکردنی من لەگەڵ کات وەک ئەوە وابوو ئاوێکی ڕوون و جوان بکەمە زێرابەوە. نەمتەتوانی بە خێرایی شتەکان بگەڕێنمەوە سەر باری ئاسایی خۆیان. ئیتر لەوە بەدوا لە یانە شەوانە چۆڵەکاندا پیانۆم نەژەنییەوە. وازم لە نووسینی شیعری گۆرانی هێنا. ئەو شیعر و گۆرانییانەی کەس گوێی لێ نەدەگرتن. پاشان دووبارە گەڕامەوە بۆ ژیانی خوێندکاری. بڕوانامەی ماستەرم لە ڕۆژنامەوانیدا بەدەست هێنا و یەکەم ئیش کە پێشکەش کرا قبوڵم کرد. بووم بە ڕۆژنامەنووسی وەرزشی و لە جیاتی ئەوەی دوای ناوبانگی خۆم بکەوم، کەوتمە نووسین لەسەر ئەو وەرزشکارانەی دوای ناوبانگی خۆیان کەوتبوون. وەک ڕۆژنامەنووسی سەربەخۆش بۆ هەندێک گۆڤار و ڕۆژنامە کارم دەکرد. شەو و ڕۆژ نەدەوەستام، کارکردنم سنووری نەبوو. بەیانیان هەڵدەستام، ددانم دەشت، هەر بە جلی خەوەکەمەوە دەچوومە سەر ئامێری چاپکردنەکە و دەستم دەکرد بە هەواڵ و ڕاپۆرت نووسین. مێردی پوورم پێشتر کاری بۆ کۆمپانیایەک دەکرد و زۆریش ڕقی لە ئیشەکەی بوو. من بە خۆمم دەوت هەرچیەکم کردووە نابێت وەک ئەوم بەسەر بێت. لە نێو فلۆریدا و نیویۆرکدا دەهاتم و دەچووم، دواجار لە دیترۆیت ئیشێکم دەست کەوت و بووم بە ستووننووس لە دەزگای دیترۆیت بۆ نووسین و بڵاوکردنەوە. خەڵکی دیترۆیت شێتانە حەزیان لە وەرزش بوو. شارەکە چەندین تیپی لێهاتووی تۆپی پێ و باسکە و بالە و هۆکی سەر سەهۆڵی تێدا بوو. شتەکان لەوێ تا ڕادەیەکی زۆر لەگەڵ حەز و هیواکانی من دەهاتنەوە. ئەوە بوو تەنها بە نووسینی ستوونەوە نەوەستام، لە ماوەی چەند ساڵێکی کەمدا توانیم هەندێک کتێبی وەرزشیش بنووسم، بەرنامەی ڕادیۆیی ئامادە و پێشکەش بکەم، جارجاریش لەسەر تەلەڤیزیۆن دەربکەوم و بۆچوونی خۆم لەسەر وەرزشکارە دەوڵەمەندەکان و پرۆگرامە وەرزشیانە بخەمە ڕوو کە لە قوتابخانە و زانکۆکاندا دەخوێندران. ببووم بە بەشێک لەو میدیا وەرزشیەی ئێستا لە تەواوی وڵاتدا زۆر بەرەو پێش چووە، بینەری زۆری هەیە. بە کورتەکەی کەوتبوومە سەر پێی خۆم، وازم لە خانوو بەکرێگرتن هێنا و کەوتمە خانوو کڕین. خانوویەکم کڕی کە لەسەر گردێکی جوان و بەرز دروست کرابوو. ئۆتۆمبیلیشم کڕی، پارەم خستە ئیشەوە و گروپی کار و بەرهەمهێنانم دروست کرد. زۆر بە خێرایی دەچوومە پێشەوە و تەواو سەرقاڵ ببووم. هەر ئیشێکم بکردایە لە ساتی کۆتاییدا فریای دەکەوتم. بە پەلەپەل کارە ڕۆتینەکانی ژیانم دەکرد و بە خێرایی ئۆتۆمبێلم لێ دەخوڕی، پارەیەکم پەیدا دەکرد کە هەرگیز بە خەیاڵمدا نەهاتبوو پەیدای بکەم. دواتریش کچێکم ناسی بە ناوی جانین، سەرەڕای ئەو ژیانە ئاڵۆزەم و ئەو هەموو هاتن و چوونانەم، جانین خۆشی ویستم. دوای پەیوەندیەکی حەوت ساڵی پێکەوە هاوسەرگیریمان کرد. دوای یەک هەفتە لە ئاهەنگی گواستنەوەکەمان دووبارە گەڕامەوە سەر کار، بە خۆم و جانینیشم وت کە ڕۆژێک لە ڕۆژان منداڵ دروست دەکەین و دەبین بە خێزانێکی گەورەتر. جانین ئەوەی زۆر پێخۆش بوو، بەڵام ئەو ڕۆژە هەرگیز نەهات. هەموو توانای خۆم خستە کار بۆ بەدەستهێنانی شتی زیاتر، چونکە پێم وابوو هەتا زیاتر بەدەست بهێنم دەتوانم باشتر کۆنترۆڵی شتەکانی ناو ژیانم بکەم. دەمویست پێش ئەوەی وەک مێردی پوورم نەخۆش بکەوم و بمرم بەختەوەری بەدەست بهێنم. هەرچەندە لە بیرکردنەوەی خۆمدا هەر لە سەرەتاوە مردنێکی لەوەی مێردی پوورمم بۆ خۆم دانابوو. ئەوەی مۆری لە کوێی ئەم هاوکێشانەدا بوو؟ ڕاستەکی جارجارە مۆری دەهاتەوە بیرم، ئەو وانانەم بیر دەکەوتەوە کە لەسەر مرۆڤبوون و تێکەڵبوون لەگەڵ کەسانی تردا پێی وتبووینەوە، بەڵام ئەو بیرکردنەوانەم هەمیشە کەمیان دەخایاند و کاڵ دەبوونەوە، وەک ئەوەی بیرکردنەوە بن لە. کەسێک کە ئێستا لە دونیا بژی. لە ماوەی ئەو ساڵانەدا هەر ئیمێڵێک لە زانکۆی براندایسەوە بۆ دەهات، دەست بەجێ دەمسڕیەوە. چونکە پێم وابوو هەرچیەک لێوە بێت دواجار مەبەستەکەی پارەکێشانەوەیە. بەو هۆیەوە هەواڵی نەخۆشەکەی مۆریم نەزانی. ئەو کەسانەشی کە دەکرا ئەو هەواڵەم بدەنێ دەمێک بوو لە بیرم چووبوونەوە. ژمارە تەلەفۆنەکانیانم لە قوتوویەکدا لە هەورەبانەکە فڕێدابوو. ئەگەر ئەو شەوە بە کەناڵەکانی تەلەڤزیۆندا نەگەڕامایە و گوێم لەوە نەبوایە کە گوێم لێ بوو، ڕەنگ بوو تا هەتایە هیچ هەواڵێک لەسەر مۆری نەبیستمەوە. ماڵی مۆری لە شاری نیۆتۆنی سەر بە ویلایەتی ماسەچوستس بوو. لە مانگی ئازاری ساڵی 1995 دا لە بەردەمی ماڵی مۆری کە هەمووی بەفر بوو، تێد کۆپێل لە ئۆتۆمبێلێکی لیمۆزین دابەزی. تێد پێشکەشکاری بەرنامەی نایتلاینی بەناوبانگ بوو. مۆری ئەو کاتە دەبوو بەردەوام لەسەر عارەبانە بێت. بە تەواوی ڕاهاتبوو لەگەڵ ئەوەی یارمەتیدەرەکانی هەڵیبگرن و بیخەنە سەر جێگەکەی و لە جێگەکەشیەوە بیخەنە سەر عارەبانەکەی. لە کاتی خواردندا دەکۆکی بەڵام پێویستیش بوو زۆر کات دەمی بجوڵێت، قاچەکانی بە تەواوی پەکیان کەوتبوو. ئیتر لەو کاتە بەدواوە بە پێی خۆی نەڕۆیشتەوە، بەڵام لەگەڵ هەموو ئەمانەشدا هیچ کات ئامادە نەبوو خۆی بداتە دەست خەمۆکی، بگرە بوو بۆ چرایەکی ڕووناک و بە چواردەوری خۆیدا قسەی جوان و بە سوودی دەدایەوە. مۆری لەسەر پارچە کاغەزی زەردی بچووک لەسەر بەرگی ئەو نامانەی بۆی دەهاتن لەسەر فایل و کاغەزی بەکارهاتوو وتە و بۆچوونەکانی خۆی بە کورتی دەنووسیەوە. هەندێک وتەی کورتی فەلسەفی دەربارەی ژیان لە ژێر سێبەری مردندا نووسیبوون. بۆ نمونە یەکێک لە وتەکان ئەمە بوو. تۆ هەندێک شتت پێ دەکرێ و هەندێک شتیشت پێ ناکرێ، ئەمەت قبوڵ بێ. لە وتەیەکی تردا دەیوت ڕابردووت وەک ئەوەی هەیە قبوڵت بێ، نە نکۆڵی لێ بکە و نە بە کەمیش لێی بڕوانە. یان فێر ببە چۆن لە خۆت و کەسانی تر خۆش ببی. لەسەر پارچە کاغەزێکی تریش نووسیبووی وا مەزانە درەنگە و کاتی ئەوەت نەماوە دەست بەم شتانەی بکەی. پاش ماوەیەک مۆری نزیکەی 50 دانە لەم وتە کورتانەی نووسی و لەگەڵ هاوڕێ میوانەکانیدا قسەی لەسەر کردن. یەکێک لە هاوڕێکانی مۆری بە ناوی ماوری ستەین کە ئەویش کاتی خۆی مامۆستای زانکۆی براندایس بوو، ئەوەندە سەرسام بوو بە وتەکانی مۆری کە کۆپی کردن و گەیاندنیە دەست ڕۆژنامەنووسێکی ڕۆژنامەی بۆستن گڵۆب. ڕۆژنامەنووسەکەش هەواڵێکی درێژی لەسەر مۆری ئامادە کرد و ئەم ناونیشانی بۆ دانا. مامۆستایەکی زانکۆ کۆرسێک لەسەر مردنی خۆی دەڵێتەوە. دواتر یەکێک لە بەرهەمهێنەرەکانی بەرنامەی نایتلاین هەواڵەکەی بینی و گەیاندیە واشنتن. لەوێ تێد کۆپێلی بینی و داوای لێکرد بیخوێنێتەوە. هەر ئەوەندەمان زانی پاش ماوەیەکی کەم کۆپێڵ لە بەردەم ماڵی مۆری لە لیمۆزینێک دابەزی و وێنەگران خۆیان کرد بە ژووردا. ئەندامانی خێزانەکەی مۆری و زۆر لە هاوڕێکانی هاتبوون بۆ ئەوەی کۆپێڵ ببینن. کاتێک کۆپێڵ خۆی کرد بە ماڵەکەتا هەموویان جگە لە مۆری لە خۆشیان کردیان بە هاوار هاوار. مۆری بە خۆی و عەرەبانەکەیەوە هاتە پێشەوە، برۆکانی بەرز کردەوە، ئنجا بە دەنگە بەرزەکەی هاوار و دەنگە دەنگی کۆتایی پێ هێنا. سەرەتا مۆری بە توندی وتی، تێد، دەبێ یەکەم جار بە خۆم هەڵت بسەنگێنم و بزانم چیت دەبارادایە. مۆری وای وت و بێدەنگیەکی سەیر باڵی بەسەر ژوورەکەدا کێشا. ئینجا دوو پیاو پێش کۆپێڵ هاوکارەکانی کەوتن و بردیانن بۆ ژووری میوان. دەرگا داخرا و کاتی چاوپێکەوتنەکە هات. یەکێک لەوانی لە دەرەوە ڕاوەستابوون وتی. هیوادارم تێد خراپ دانەبەزیتە سەر مۆری. یەکێکی تریان وتی من هیوادارم مۆری خراپ دانەبەزێتە سەر تێد. لە ژوورەوە مۆری هێمای بۆ تێد کرد دانیشێت. تێد دانیشت. هەردوو دەستی خستە سەر باوەشی و زەردەخەنەیەکی کرد. سەرەتا مۆری دەستی بە قسە کرد. تێد باسی شتێکم بۆ بکە کە لە دڵتا هەڵت گرتبێ و زۆرت خۆش بوێ. تێد پرسیارەکەی مۆری دووبارە کردەوە. شتێک لە ناو دڵمدا هەڵم گرتبێ؟ کۆپێڵ کەمێک لە پیاوە پیرەکە ورد بۆوە و وتی، باشە دۆزیمەوە. ئینجا کەوتە باسکردنی منداڵەکانی. تێد بەڕاستی منداڵەکانی لە ناو دڵیدا هەڵگرتبوو. ئەی منداڵ خۆشەویستن، وانییە؟ مۆری وتی، زۆر باشە، ئێستا دەربارەی بیر و باوەڕت قسەم بۆ بکە. ئەو پرسیارەی مۆری هەستێکی ناخۆشی بۆ کۆپێڵ دروست کرد. کۆپێڵ وەڵامی دایەوە ئەگەر ڕاستە دەوێ حەز ناکەم باسی شتی وا لەگەڵ کەسێکدا بکەم کە هەمووی تۆزەکە ناسیومە. مۆری لەو دیو چاویلکەکەیەوە سەیرێکی تێدی کرد و وتی، تێد، من دەمرم. کاتم زۆر نەماوە لێرە. ها. تێد پێکەنی و وتی، باشە، وەڵامت دەدەمەوە. تێد چەند دێڕێکی مارکۆس ئۆرلیاسی کە ئەزبەری بوون وت. مۆری سەرێکی بۆ لەقاند، تێد بەردەوام بوو. ئینجا با من پرسیارێک لە تۆ بکەم. تا ئێستا بەرنامەکەمت بینیوە؟ مۆری شانێکی بەرز کردەوە وابزانم دوو جار. هەر دوو جار و بەس. پێت ناخۆش نەبێ بەرنامەکەی ئۆپرام یەک جار بینیوە. باشە ئەو دوو جارەی بینیت چۆن بوو بەلاتەوە؟ مۆری پێش ئەوەی وەڵام بداتەوە لە تێدی برسی دەتەوێ ڕاست وەڵامت بدەمەوە؟ بەڵێ ڕاستەکەی وەک کەسێک دەمبینیت کە زۆر بە جوانیەکەی بنازێ. تێد بەو قسەی مۆری زۆر پێکەنی وتی ئاخر ناشرینێکی وەک من کەی هی ئەوەیە بە جوانیەوە بنازێ. پاش کەمێک کامێراکان کەوتنە وێنەگرتنی کۆپێڵ و مۆری. کۆپێڵ قاتێکی شینی لەبەردا بوو، مۆریش بلوزێکی ڕەساسی فش. مۆری ڕازی نەبووبوو جلی کەشخە لەبەر بکات و میکیاژی بۆ بکرێت بۆ چاوپێکەوتنەکە، چونکە پێی وابوو مردن عەیبەی تێدا نییە و پێویست ناکات خۆی لێ بدزێتەوە. مۆری لەبەر ئەوەی لەسەر عەرەبانە بوو، کامێرا قاچە سیس و وشکبووەکانی نیشان نەدەدا، بەڵام لەبەر ئەوەی دەستەکانی هێشتا زیندوو بوون، هەر کاتێک قسەی بکردایە هەردووکیانی دەجوڵاند. مۆری زۆر بە کەیف خۆشیەوە باسی کۆتایی ژیان و ڕووبەڕووبوونەوەی لەگەڵ مردن دەکرد. بە تێدی وت، تێد، یەکەم جار کە تووشی ئەم نەخۆشیە بووم، لە خۆمم پرسی ئایا دەبێ لەم دنیایە و لەم ژیانە دوور بکەومەوە کە زۆر کەس ئەمە دەکەن، یان دەبێ هەوڵ بدەم بە باشترین شێوە بەردەوامی بە ژیانی خۆم بدەم. بڕیارم دا دووەم هەڵبژێرم و بژیم، یان لایەنی کەم هەوڵ بدەم بەم شێوەی دەمەوێت بژیم، بە نەفس بەرزی و ئازایی، بە دڵخۆشی و ئارامی. مۆری بەردەوام بوو. هەندێک بەیانی بۆ خۆم دەگریم، هەندێک بەیانی زۆر تووڕە و پەست دەبم، بەڵام هیچ کام لەو هەستانە زۆر تیامدا نامێننەوە، بۆیە دواتر هەڵدەستم و بە خۆم دەڵێم دەمەوێ بژیم، تا ئێستا توانیومە بە باشی ئەوە بکەم. بۆم دەچێتە سەر. نازانم، بەڵام گرەوم لەگەڵ خۆم کردووە کە دەتوانم. کۆپێڵ بە تەواوی چوو بۆ ناو قسەکانی مۆریەوە. پرسیاری کرد چۆن مۆری توانیوێتی لە ماوەی ئەو نەخۆشیدا ئەو هەموو سادەی و خاکی بوونە بدۆزێتەوە. مۆری وەڵامی دایەوە، فرێد گیان، ببورە. تێد گیان. کۆپێڵ قسەکەی پێ بڕی و بە پێکەنینەوە وتی، بۆ نمونە ئەو سادەییە. مۆری و تێد دوو بە دوو کەوتنە باسکردنی دونیای دوای مردن. قسەیان لەسەر پێویستی مۆری بە کەسانی تر کرد. دەبێت بڵێم ئێستا جگە لە شتەکانی تر مۆری بۆ دانیشتن و نانخواردن و ڕۆیشتن لە جێگەکەیەوە بۆ جێگەیەکی تر پێویستی بە یارمەتی کەسانی تر بوو. کۆپێڵ لە مۆری پرسی کە لەم مردنە هێواش و ترسناکەیدا چی شتێک بەلایەوە لە هەموو شتەکانی تر ناخۆشترە. مۆری کەمێک وەستا و ئینجا وتی ئاساییە وەڵامەکەم لە بەردەم کامێرەدا بڵێم؟ بێگومان. مۆری بەدەم سەیرکردنی ناوچەوانی بەناوبانگترین پێشکەشکاری ئەمریکاوە وتی، ناخۆشترین شتی نەخۆشیەکەم ئەوەیە دوای ماوەیەکی تر دەبێ یەکێک قنگم بۆ پاک بکاتەوە. چاو پێکەوتنەکە شەوی هەینی دابەزی. سەرەتا لە واشنتۆنەوە تێد لە پشت مێزەکەیەوە دەرکەوت و بە دەنگێکی بەهێز و پڕ لە بڕوابەخۆبوونەوە دەستی پێکرد. مۆری شوارتز کێیە؟ ئەی بۆچی دوای تەواوبوونی ئەم بەرنامەیە زۆربەتان بە گرنگییەکی زۆرەوە لەو پیاوە دەڕوانن؟ لە دووریی هەزاران میلەوە لە ماڵەکەی خۆم لەسەر گردەکە بە دیار تەلەفیزیۆنەوە دانیشتبووم و خێرا خێرا کەناڵەکانم دەگۆڕی. هەر کە لە مکەبەرەکانەوە گوێم لەو وشانەی کۆپێڵ بوو، مۆری شوارتز کێیە؟ لە جێی خۆم سڕ بووم. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی سێیەم. بەهاری ساڵی 1976 و یەکەم وانەی کۆرسەکەمان لەگەڵ مۆری. دەڕۆمە ژوورە گەورەکەی و دەبینم ژمارەیەکی ئێجگار زۆر کتێب لەسەر ڕەفەی کتێبخانەکە ڕیز کراون. کتێبەکان بە زۆری لەسەر کۆمەڵناسی و فەلسەفە و ئاینەکان و سایکۆلۆژین. لەسەر زەوی ژوورەکە کە تەختەیە، پارچە فەرشێکی گەورە ڕاخراوە و پەنجەرەکە بەسەر یەکێک لە باخچەکانی زانکۆدا کراوەتەوە، هەمووی 12 خوێندکار هاتوون و پێکەوە لە یەک کاتدا خەریکی دەرهێنانی دەفتەرەکانیانن، زۆربەیان کابۆ و کراسی خەت و چوارگۆشەیی کەتانیان لەبەردایە و پێڵاوی مدەختیان لە پێیە و بەخۆم دەڵێم کۆرسێک ئەمە ژماری خوێندکارەکانی بێ هەر دیارە ئاسان نییە وا باشە وەری نەگرم و بیگۆڕم بە کۆرسێکی تر. مۆری لیستی ناوەکان دەخوێنێتەوە دەگاتە ناوی من مێشێل. دەستم بەرز دەکەمەوە حەز دەکەیت بە میچ بانگت بکەم یا هەر مێشێلەکە بێ؟ پێشتر هیچ مامۆستایەک ئەو پرسیاری لێ نەکردووم. بۆ ساتێک لە مۆری ڕادەمێنم بلوزێکی ملداری زەرد و پانتۆڵێکی سەوزی قەیفەی لەبەردایە و قژە زیویەکەشی هاتۆتە سەر ناوچەوانی. بە زەردەخەنەیەکەوە لەسەر دەموچاوی چاوەڕێی وەڵامم لێ دەکات. وەڵام دەدەمەوە میچەکە زۆر باشە. هاوڕێکانیشم هەروا بانگم دەکەن. کەواتە لەسەر میچ ڕێککەوتین. مۆری بە شێوەیەک قسە دەکات وەک ئەوەی مشتومڕی ڕێککەوتنێکی گەورەمان کۆتایی پێهێنابێت، سەیرێکی لیستەکە دەکاتەوە و دەڵێت یەک شتی تریش میچ. بەڵێ، هیوادارم ڕۆژێک منیش وەک هاوڕێی خۆت سەیر بکەی. ئەو کاتەی بە خۆم و ئوتومبێلەکەمەوە خۆم کرد بەو شەقامەدا کە دەچووە سەر ماڵی مۆری، بە دەستێکم پەرداخێک قاوەم پێ بوو، بە دەستێکیش سوکانەکەم گرتبوو. مۆبایلێکیش لە نێوان گوێچکە و شانمدا بوو. قسەم لەگەڵ بەرهەمهێنەرێکی تەلەفزیۆنیدا دەکرد دەربارەی کارێک کە پێکەوە خەریکی ئەنجامدانی بووین. سەیرێکی کاتژمێری سەر داشبۆردی سەیارەکەم کرد کاتێک گەڕانەوە و گەشتە ئاسمانیەکەم بۆ دیترۆیت نزیک ببووە. ئنجا سەیرێکی ژمارەی دوو و سێ خانووی سەر شەقامەکەم کرد کە لە سەرەتاکەیەوە تا کۆتاییەکەی ئەمبەر و ئەوبەر بە ڕیز درەخت نێژرابوون، ڕادیۆکەشم لەسەر کەناڵی هەواڵەکان دانابوو. ئیتر لەو ماوەیەدا بەو شێوەیە دەژیام، چوار پێنج ئیشم لە یەک کاتدا دەکرد. بە بەرهەمهێنەرە تەلەفزیۆنەکەم وت. شریتەکە تۆزێک بگەڕێنەوە دواوە با گوێم لەو قسەیە ببێتەوە. وەڵامی دامەوە یەک خولەک چاوەڕێ بکە. ئەوەندەم زانی گەیشتمە بەردەم ماڵی مۆری. ئیستۆپێکی قایمم گرت و قاوەکە بە کۆشمدا ڕژا. خێرا ئوتومبێلەکەم وەستاند ئینجا چاوم چووە سەر دارێکی گەورەی گەڵاسوور کە لە حەوشەی دەرەوەی ماڵی مۆریدا ڕوێنرابوو. لە ژێر دارەکەدا سێ کەس ڕاوەستابوون، کوڕێکی گەنج، ژنێکی تەمەن مامناوەند و پیاوێکی پیری بچووک کە لەسەر عەرەبانەیەک دانیشتبوو. بە بینینی مامۆستا کۆنەکەم لە جێی خۆم وشک بووم. کابرای بەرهەمهێنەر هەر دەیوت ئەلو ئەلو، دەیگوت گوێت لێمە؟ 16 ساڵ بوو مۆریم نەبینی بوو. قژی تەنک و ماش و برنجی بووبوو، دەموچاویشی زۆر لاواز بوو. لە ناکاو هەر لە خۆمەوە هەستم کرد لە ناخەوە ئامادە نیم بۆ ئەم یەکتر بینینەوەیە کە دوای ئەو ماوە زۆرە لە دابڕان ڕوو دەدات. مێشکم هەر لای پەیوەندیە تەلەفۆنیەکەم بوو، هیوام دەخواست مۆری نەبینم بۆ ئەوەی بڕۆم و دواتر بێمەوە هەم ئیشەکەم تەواو بکەم هەم لە ڕووی دەروونیشەوە خۆم ئامادە بکەم بۆ بینینەوەی مامۆستا کۆنەکەم. بەڵام مۆری ئەو پیاوەی جاران زۆر باش دەمناسی و ئێستا خەریک بوو سیس دەبوو، سەیری ئوتومبێلەکەی کردم و زەردەخەنەیەکی کرد. هەردوو دەستی خستبووە سەر باوەشی و چاوەڕێی دەکرد داببەزم. ئەو کابرای بە تەلەفۆنیش لەگەڵم بوو، دووبارە هاواری لێ کردمەوە، هێی گوێت لێمە؟ وەک وەفایەک بۆ ئەو هەموو ساتە جوانانەی لەگەڵ مۆری بەسەرم بردبوون، هەروەها بۆ ئەو هەموو ئارامگریەی مۆری لە ڕۆژانی گەنجێتی و زانکۆمدا لەگەڵم نواندبووی. دەبوو هەر کە گەیشتمە بەردەم ماڵیان یەکسەر تەلەفۆنەکە دابخەمەوە، داببەزم و بەرەوپیری مۆری بڕۆم و باوەشی پێدا بکەم. بەڵام لە جیاتی ئەوە ئۆتۆمبێلەکەم کوژاندەوە و خۆم نوشتاندەوە. وەک ئەوەی بۆ شتێک بگەڕێم. بە چرپە بە کابرای سەر تەلەفۆنەکەم وت، ئائا، گوێم لێتە. لەسەر گفتوگۆکەمان بەردەوام بووین و تا ئیشەکەمان تەواو کرد. ئەمە لە کاتێکدا مامۆستا کۆنەکەم لەبەر درگای ماڵەکەی چاوەڕێی دەکرد لە ئۆتۆمبێلەکە داببەزم و بچم بۆ لای. بەڕاستی هیچ شانازییەک بەمەوە ناکەم. بەڵام دەبێت دانی پێدا بنێم ئەمە ئەو شتە بوو کە لەوێدا کردم. دوای پێنج خولەک گەیشتمە ناو باوەشی مۆری و هەستم بە قژە تەنکەکەی کرد لەسەر ڕوومەتەکانم. پێم وت کە سویچەکەم لێ بەربووە و بۆی دەگەڕام، بۆیە وا درەنگ دابەزیم، وام وت و توندتر باوەشی پێدا کردم. وەک ئەوەی ئەو باوەشە توندە درۆکەم بسڕێتەوە. هەرچەندە هەتاوە بەهارییەکەی گەرم بوو، مۆری بلوزێکی ئەستووری لەبەردا بوو، بەتانییەکیش قاچەکانی داپۆشیبوو. مۆری بۆنێکی تیژی لێوە دەهات کە ئاشکرا بوو بۆنی حەب و دەرمانە. هەر لە باوەشەکەماندا کاتێک دەموچاوم بە دەموچاویەوە نووسا، گوێم لە دەنگی هەناسەکێشانی دەبوو. مۆری بە چرپە پێی وتم، دۆستی کۆنی ئازیز، لە کۆتاییدا هاتیتەوە بۆ لام؟ مۆری نەیدەهێشت لە باوەشی بێمە دەرەوە. من چەمابوومەوە بەسەریدا و ئەویش دەستەکانی تا ئەنیشکەکانم هاتبوو. دوای 16 ساڵ لە یەکتر نەبینین و دووری ئەو هەموو خۆشەویستی و نزیکییەی مۆری بۆ من جێگەی سەرسامی بوو. هەڵبەتە کێشەکە لە مندا بوو کە لە نێوان ڕابردوو ئێستامدا دیوارێکی ئەوەندە ئەستوورم دروست کردبوو کە بیرم چووبۆوە کاتی خۆی من و مۆری چەند لە یەکتر نزیک بووین. ڕۆژی ئاهەنگی دەرچوونەکەم بیر کەوتەوە، جانتاکەی کە بە دیاری پێمدا، فرمێسکەکانی کاتێک جیا بووینەوە، بەڵام هەموو ئەوانەم بە خێرایی لە بیر خۆم دەکرد و چونکە دەمزانی من چیتر ئەو خوێندکارە باشەی جاران نەمابووم کە مۆری لە بیری خۆیدا هەڵیگرتبوو. لەو کاتەدا تەنها هیوای ئەوەم دەخواست بتوانم بۆ ئەو یەک دوو کاتژمێرەی بە یەکەوە دەبین بە جۆرێک قسە و هەڵسوکەوت بکەم بتوانم فریوی بدەم و بزانێت هەر کوڕەکەی جارانم. چوینە ژوورەوە و لەسەر مێزی ژووری ناخواردنەکە کە لە داری گوێز دروست کرابوو دانیشتین. پەنجەرەی ژوورەکە بەسەر حەوشەی ماڵەکەی تەنیشتیاندا دەیڕوانی. مۆری هەر لەگەڵ عەرەبانەکەی خەریک بوو، دەیویست تەواو ئاسوودە لە ناویدا دانیشێت، وەک خۆی هەمیشە خۆی داوای لێ دەکردم. لای ئەو نان بخۆم و منیش قبوڵم کرد. یەکێک لە یارمەتیدەرەکانی مۆری کە ژنێکی کەڵەگەتی ئیتاڵی بوو بە ناوی کۆنی، نان و تەماتەی لەت کرد و لەگەڵ زەڵاتەی مریشک و حەمس هێنای لە بەردەمماندا داینا. هەندێک حەبیشی هێنا، مۆری سەیرێکی حەبەکانی کرد و ئاهێکی هەڵکێشا. بیرم لە ڕوخساری جارانی کردەوە و دەرکم بەوە کرد کە چاوەکانی لە جاران زیاتر بە چاڵدا چووبوون. ئێسقانەکانی سەر ڕوومەتیشی بە پشتدا دەرپەڕیبوون و ئەوەش وای دەکرد ڕوخساری توڕە و پیرتر دیار بێت. بە تایبەت کاتێک کە پێدەکەنی، بەڵام لەگەڵ پێکەنینەکەیدا ڕوومەتەکانی وەک پەردە لادەدران و ڕوخساری شێوەیەکی تری وەردەگرت. مۆری لەسەر خۆ وتی، میچ، ئەرێ زانیوتە دەمرم؟ زانیومە. زۆر باشە. مۆری حەبەکانی قوتدا و پەرداخەکەی دانایەوە، ئینجا هەناسەیەکی قووڵی هەڵمژی و دایەوە. حەز دەکەی پێت بڵێم چۆنە؟ چی چۆنە؟ ئەوەی کە بزانی دەمری. بەڵێ. بەبێ ئەوی خۆم پێی بزانم دوا کۆرسی من و مۆری پێکەوە دەستی پێکردبوو. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی چوارەم. یەکەم ساڵی زانکۆمە. مۆری لە زۆربەی مامۆستاکانم گەورەترە و منیش. لەبەر ئەوەی یەک ساڵ زووتر لە ئامادەی دەرچووم، لە زۆربەی خوێندکارەکان بچووکترم. بۆ قەرەبووکردنەوەی ئەو ساڵە لە ڕوخسارمدا کراس و بلوزی کۆنی ڕەساسی لەبەر دەکەم و لە هۆڵێکی وەرزشی دەستم کردووە بە یاری بۆکسێ. هەرچەندە جگەرەش ناکێشم، بەڵام زۆربەی کات جگەرەیەکی هەڵنەکراوم بە دەممەوەیە. قەمەرەیەکی مێرکۆریشم پێیە کە بەردەوام جامەکانی دادراونەتەوە و بە دەنگی بەرز گۆرانی پەخش دەکات. دەمەوێت لە ڕێی مامەڵەکردنی ڕەقەوە کەسایەتی خۆم بدۆزمەوە. بەڵام ئەو لەسەرخۆیی و مامەڵە نەرمەی مۆری ڕامدەکێشێت و کارم تێدەکات. دڵخۆشم بەوەی مۆری وەک منداڵێک سەیرم ناکات کە دەیەوێت گەورەتر لەوەی هەیە دەربکەوێت. لەبەرئەوە ئارامم. ئەو کۆرسە لەگەڵ مۆری تەواو دەکەم و خۆم ناونووس دەکەم. لە کۆرسێکی تریشدا مۆری لە نمرەکاندا دڵی باشە و زۆر گرنگی بە نمرە نادات. دەڵێن ساڵێکیان لە ماوەی ساڵانی جەنگی ڤێتنامدا لە 90 کەمتری بۆ هیچ خوێندکارێکی کوڕ دانەناوە، تەنها بۆ ئەوەی بە سەرباز نەیانگرن. بە یادی ڕاهێنەرەکەی قۆناغی ئامادەییمەوە، هەر لە سەرەتاوە مۆری بە ڕاهێنەر بانگ دەکەم. ئەویش نازناوەکەی بە دڵە. میچ ئیتر پێم دەڵێت ڕاهێنەر دەبم بە ڕاهێنەرت. تۆش دەتوانی ببی بە یاریزانم. ئەو یارییە خۆشانەت فێردەکەم کە تەمەن چیتر ڕێ بە من نادات بیانکەم. هەندێک جار پێکەوە لە کافتریا نان دەخۆین، لە بەختی من مۆریش وەکو خۆم سادەیە و گوێ بە زۆر شت نادا. لە کاتی شت خواردندا قسە دەکات، لە کاتی پێکەنیندا دەمی دەکاتەوە. جاری وا هەیە دەمی پڕە لە زەڵاتەی هێلکە و لەسەر بابەتی گرنگ بۆچینی خۆی دەردەبڕێت، ئنجا لە نێوان ددانەکانیەوە پارچەی بچووک لە زەڵاتەکە دەردەپەڕنە دەرێ، هەموو جارێک کە ئەوە ڕوو دەدا زۆر پێدەکەنم. لە هەموو ئەو ماوەیەدا کە مۆریم ناسیوە، هیوایەتم دوو شت بووە لەگەڵی، باوەشی پێدا بکەم و دەستەسڕی بدەمێ. هۆڵی وانە خوێندنەکەمان. تیشکێکی خۆر لە پەنجەرەکەوە دەهاتە ناو ژووری نانخواردنەکەوە و زەوییەکە کە لە تەختە دروست کرابوو بریقەی دەدایەوە. نزیکەی دوو کاتژمێر بوو لەوێ قسەمان دەکرد. زەنگی تەلەفۆن لێی دا و مۆری داوای لە کۆنی کرد و وەڵام بداتەوە. هەر کەسێک تەلەفۆنی بکردایە کۆنی ناوەکەی لەو دەفتەرە بچووکەدا دەنووسی کە بۆ ناوی سەردانکەران داینابوو. لە ناو ئەو کەسانەشدا کە دەهاتن بۆ لای مۆری، هاوڕێی تێدا بوو، مامۆستای ڕۆحی تێدا بوو، تێیاندا بوو داوای دەکرد گروپی گفتوگۆ لەگەڵ مۆری دروست بکات. هەبوو دەویست بێت و هەندێک وێنەی مۆری بگرێت بۆ گۆڤارێک یان بڵاوکراوەیەک. تەنها من نەبووم کە پێم خۆش بوو سەردانی مامۆستا کۆنەکەم بکەم. ئەو بەرنامەی تێد کۆپێل مۆری وەک ئەکتەرەکان بەناوبانگ کردبوو. بەڵام ئەوەی من پێی سەرسام بووبووم کەمێکیش ئیرەیی تێدا دروست کردبووم بەرامبەر مۆری، ئەو هەموو هاوڕێیانە بوون کە مۆری هەیبوون. بیرم لە هاوڕێکانی سەردەمی زانکۆم دەکردەوە و لە خۆم دەپرسی ئەی باشە هاوڕێکانی من چیان لێهات؟ بۆ کوێ چوون؟ میچ دەیزانی لەوەتەی ئاشکرا بووە دەمرم زۆر خۆشەویست بووم. تۆ هەمیشە خۆشەویست بووی. مۆری بە زەردەخەنێکەوە وتی ئۆو میچ تۆ زۆر میهرەبانی. بیرێکی خێرام لە خۆم کردەوە و لە دڵی خۆمدا وتم نەوەڵڵا هیچ میهرەبان نیم. میهرەبانی چی؟ مۆری کەوتە قسە. مەسەلەکە ئەوەیە خەڵک وەکو پردێک سەیری من دەکەن. نە ئەوەیە وەک جاران چالاک و زیندوو بم. نە ئەوەشە مردبم. لە نێوان هەردووکیاندام. ئنجا کۆکی و دیسان زەردەخەنەکەی خستە سەر لێوی، ئێستا من لە دوا گەشت و گرینگترین گەشتی خۆمدام. خەڵکیش دێن و دەیانەوێ پێیان بڵێم چی بپێچنەوە بۆ گەشتەکەی خۆیان. زەنگی تەلەفۆنەکە لێی دایەوە. کۆنی سەیرێکی مۆری کرد و لێی پرسی، دەتوانی قسە بکەی؟ مۆری وەڵامی دایەوە، ئێستا ئەم هاوڕێ کۆنەم لەلایە. هەر کەسێکە بڵێ دوایی تەلەفۆن بکاتەوە. سەرم لەو پێشوازیە گەرمەی مۆری سوڕمابوو، ئێستا من ئەو خوێندکارە نەمابووم کە ئەو پێش 16 ساڵ ناسیبووی. خۆ ئەگەر بەرنامەی نایت لاین نەبوایە لەوانە بوو جارێکی تر هەر نەیبینمەوە. هیچ پاساوێکی قبوڵکراویشم بۆ ئەو پێ نەبوو، جگە لەو پاساوانەی هەموو کەسێک لە ئێستادا دەیانهێنێتەوە. شتی زۆر هاتبوونە ناو ژیانمەوە. ئیشم زۆر ببوو، زۆر سەرقاڵ بووم. بە خۆم وت ئەی هاوار، میچ تۆ بۆ وات لێ هاتووە؟ دەنگە بەرزەکەی مۆری گەڕاندیمیەوە بۆ ساڵانی خوێندنی زانکۆم. ئەو کاتەی پێم وابوو هەموو دەوڵەمەندەکان خراپن، چاکەت و پانتۆڵ و بۆینباخ زیندانن، ژیانێک تێیدا بە ئارەزووی خۆت و بە ماتۆڕێکی باش خۆت نەگۆڕیت و لە پاریسەوە بۆی نەڕۆی بۆ چیاکانی تبت، هەر ژیان نییە. باشە من بۆ ئەوەم لێ دەرچووبوو. ساڵانی هەشتاکان هاتن و تێپەڕین، نەوەدەکان هاتن و تێپەڕین، مردن و نەخۆشی و قەڵەوی و قژ ڕووتانەوە بەرۆکیان گرتم. بەبێ ئەوەی ئاگام لە خۆم بێت چەندین خەونی خۆم تاڵان فرۆش کرد. ئەویش تەنیا لە پێناوی ئەوەدا پارەیەکی زیاتر پەیدا بکەم. کەچی هێشتا مۆری بە هەمان شێوەی ڕۆژانی زانکۆ لەگەڵم دەدوا. وەک ئەوەی من هەر وەک خۆم بم و تازە لە پشوێکی درێژ گەڕابێتمەوە. لێی پرسیم کەست دۆزیوەتەوە نهێنیەکانی دڵتی لەگەڵ بەش بکەی؟ ئەی لەگەڵ خزمەتکردنی خێزان و کۆمەڵگەکەت چۆنی؟ ئەی تۆ پێم بڵێ لەگەڵ خۆت ئاشت و ئارامی هەوڵت داوە چەند دەتوانی مرۆڤ بی؟ لەسەر کورسیەکەم هەر جوڵە جوڵم بوو. دەمویست وا نیشان بدەم کە دەمێکە گیرۆدەی ئەو پرسیارانە و وەڵامەکانیانم. خۆشم نازانم چیم بەسەر هات و چۆن بەسەرم هات. بیرمە جارێک بەڵێنم بە خۆمدا هەرگیز تەنها بۆ پارە کار نەکەم. بەڵێنم دا بچمە گروپێکی فەراهەمهێنەرانی ئاشتیەوە، لە شوێنی جوان و باش بژیم کە یارمەتی لایەنی ڕۆحیم بدەن. بەڵام لە جیاتی ئەوانە ئەوە بۆ 10 ساڵ دەچوو کەوتمە دیترۆیت. تەواوی ئەو ماوەیەش لە یەک شوێن کارم دەکرد. یەک بانکم بەکاردەهێنا و لای هەمان سەرتاش سەرم چاک دەکرد. تەمەنم گەیشتبووە 37 ساڵ و زۆر لە ساڵانی کۆلێژ پێگەیشتووتر بووم. بەڵام هەمیشە بە کۆمپیوتەر و تەلەفۆنەکەمەوە بەسترابوومەوە، بابەتم لەسەر ئەو وەرزشکارە دەوڵەمەندانە دەنووسی کە هەر گرنگیشیان بە کەسی وەکو من نەدەدا. لە تەمەنی هاوڕێکانمدا نەمابووم، چیتر بە بلوزی ڕەساسی و جگەرەی هەڵنەکراوە نەدەگەڕام. ئێستا ئیتر بە دەم خواردنی زەڵاتەی هێلکەوە گفتوگۆم لەسەر مانای ژیان نەدەکرد. ڕۆژەکانم پڕ ببوون لە ئیش و کار. لەگەڵ ئەوەشدا. زۆربەی کات ناڕازی بووم. باشە بەڕاست من بۆ وام لێ هاتبوو؟ نازناوەکەم بیر کەوتەوە و لەپڕ بانگی مۆریم کرد، ڕاهێنەر. مۆری کە گوێی لە وشەکە بوو، دەموچاوی گەشایەوە و خێرا وەڵامی دامەوە، من ڕاهێنەر منم. میچ ئێستاش هەر من ڕاهێنەرتم، ها؟ پێکەنی و لەسەر نانخواردنەکەی بەردەوام بوو کە 40 خولەک بوو دەستی پێ کردبوو. بە وردی سەیرم کرد و دەمبینی زۆر بە هێمنی دەستەکانی دەجوڵێنێت وەک ئەوەی یەکەم جار بێت فێری بەکارهێنانیان ببێت. بۆ شتبڕین نەیدەتوانی بە هێزێکی زۆرەوە دەست لەسەر چەقۆکەی دابگرێت. پەنجەکانی دەلەرزین. خواردنی هەر پارویەک ئێشێکی قورس بوو بۆی. پێش ئەوەی پاروەکەی قوت بدات، بە باشی دەیجوو، بەڵام هەندێک جار لە قەراغی لێوەکانیەوە کەمێک لە خۆراکەکە دەهاتە دەر، بۆیە ناچار دەبوو ئەوەی بە دەستیەوەیەتی دایبنێت و دەستە سڕەکەی هەڵبگرێت و دەمی بسڕێت. پێستی پشتی دەستەکانی وەک پێستی مریشک بە ئێسقانەکەیەوە چرچ و شل ببوو. یەک پارچەش پەڵەی پیری لەسەریان دەرکەوتبوو. بۆ ماوەیەک بەو شێوەیە بەردەوام بووین لە نانخواردن. پیرەمێردێکی نەخۆش و گەنجێکی ساغ هەردووک پێکەوە لە بێدەنگیکی ژوورەکەدا نوقم ببووین. بێدەنگییەک کە وا لە مرۆڤ دەکات شەرم بکات. بەڵام وا دیار بوو لەوێدا تەنها کەسێک کە شەرمی دەکرد من بووم. مۆری بێدەنگیەکی شکاند. میچ ئاساییە مرۆڤ دڵتەنگ بێ بەوەی کە دەزانێ دەمرێ. بەڵام کێشەکە ئەوەیە هەر لە بنەڕەتەوە ژیانت بە دڵتەنگیەوە بەسەر بەری. تۆ دەزانی زۆربەی ئەو کەسانەی سەردانی من دەکەن دڵخۆش نین. بۆ؟ وەڵامەکەی ڕوونە. ئەو کلتورەی ئێمە هەمانە و لەسەری گەورە بووین وا لە خەڵک ناکەن لە بەرامبەر خۆیاندا هەستی باشی و دروستکەریان هەبێ. کێشەکە ئەوەیە ئێمە شتە هەڵەکان فێری یەکتر دەکەین، بۆیە دەبێ ئەوەندە بەهێز بی کە ئەگەر کولتوورەکەت بە کەڵکت نەهات قبوڵت نەبێ کەلتوورێکی تازە بۆ خۆ دروست بکەی. زۆر کەس ئەوەیان پێ ناکرێ، لەبەر ئەوەیە دەیانبینی هێندەی منێکی نیوە مردوو دڵخۆش نین. میچ. ڕاستە ڕەنگە من بەم زووانە بمرم، بەڵام چواردەورم مرۆڤی خۆشەویست و گرنگی پێدەرن. کە من ئەوانەی وەک من ئەو بەختیان هەیە، سەرم سوڕمابوو لەوەی مۆری بە هیچ شێوەیەک کەمترین بەزەیشی بە خۆیدا نەدەهاتەوە. ئەو مۆریەی کە چیتر نەیدەتوانی سەما بکات، مەلە بکات، خۆی بشوات، پیاسە بکات، تەنانەت دەرگای ماڵەکەی خۆشی بکاتەوە، دوای خۆشتن خۆی وشک بکاتەوە، یان تەنانەت ئەمدیو و ئەودیویش بکات لەسەر جێگەکەی. ئێستا چۆن دەیتوانی ئەو دۆخانە ئاوا بە هێمنی قبوڵ بکات؟ بە چاوی خۆم دەمبینی کە تەنانەت ناتوانێت بە باشی چەتاڵەکەشی بەکار بهێنێت. لە پارچە تەماتێکی دەدا و بە دووسێ جار ئینجا هەڵی دەگرت. ئەوە دیمەنێک بوو زۆر دڵی تەنگ دەکردم، بەڵام لەگەڵ ئەوەشدا نەمدەتوانی نکۆڵی لەوە بکەم کە دانیشتن لەگەڵ مۆری ئارامییەکی سەیری پێ دەبەخشیم، هەمان ئەو ئارامیەی لە ڕۆژانی زانکۆدا هەستم پێ دەکرد. بە تیلەی چاو سەیرێکی سەعاتەکەمم کرد، خەریک بوو درەنگ دەبوو. بیرم لەوە کردەوە کاتی گەڕانەوەم دوا بخەم. لەم ساتەدا بوو مۆری شتێکی گوت. هەتا ئەمڕۆش وەک خۆی بیرمە و بەردەوام لە مێشکمدا دووبارە دەبێتەوە. میچ دەیزانی چۆن دەمرم. بە سەرسوڕماوییەوە هەردوو برۆم بەرز کردەوە. دەخنکێم، ئا، دەخنکێم، چونکە ڕەبۆمە. سییەکانم ناتوانن زۆر بەرگی نەخۆشەکە بگرن و وردە وردە بە لەشمدا سەردەکەوێ. مەبەستم ئەی ئێڵ ی سییەکەیە، ئەوە ئێستا لە قاچەکانمی داوە. بەم زوانەش دەکاتە دەست و قۆڵم. کە گەیشتیشە سییەکانم، وەستا و شانێکی بەرز کردەوە و بۆ خۆم نوقم دەبم و ئه. نەمدەزانی چی بڵێم. هەر لە خۆمەوە وتم خۆی دەزانێ چۆنم مۆری گیان. مەبەستم ئەوەیە مرۆڤ ناتوانێ لەو شتانە دڵنیا بێ. مۆری چاوەکانی داخست. دەزانم میچ پێویست ناکا لە مردنەکەم بترسی و بۆم نیگەران بی. ژیانێکی باش ژیاوم. هەمووشمان دەزانین مردن لە ڕێمانە. هەمووی ڕەنگە چوار پێنج مانگێکم مابێ لێرە. قسەکەم پێ بڕی و بە شڵەژاوی پێم وت دە ئا ماڵ ئاوەدان کێ دەتوانێت پێشبینی وا بکا؟ بە لەسەرخۆیەوە وتی من دەتوانم تەنانەت دکتۆرەکەم شتێکیشی فێر کردم بۆ ئەوەی حسابی بکەم چەندەم ماوە. شتی وەک چی؟ مۆری داوای لێکردم هەناسەیەکی قوڵ هەڵبمژم و منیش چۆنی وت وام کرد. ئێستا هەناسەیەکی تر هەڵمژە، بەڵام ئەم جارە لەگەڵ هەناسەدانەوەکەتدا لە یەکەوە تا چەند دەتوانی بژمێرە، ژمارەکان بە خێرایی لە دەممەوە هاتنە دەرەوە. یەک و دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، گەیشتمە 70 و وەستام. مۆری گوتی زۆر باشە. میچ، مانای وایە سییەکانت ساخن. ئێستا سەیری من بکە. مۆری هەناسێکی هەڵمژی و بە دەنگێکی نەرم دەستی کرد بە ژماردن. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە، یانزە، دوانزە، سیانزە، چواردە. لە 18 دا وەستا و هەناسەیەکی تری هەڵمژی. یەکەم جار دکتۆر داوای لێ کردم ئەمە بکەم. دەگەیشتمە 23، ئێستا لە 18 سەر ناکەوم. چاوی نوقاند و بە سەرلەقاندەوە وتی، بە خوا وابزانم تەنکییەکەم خەریکە خاڵی دەبێتەوە. بە نیگەرانییەوە هەردوو دەستم بە ڕانمدا دا بۆ دوانیوەڕۆیەک ئەوەندە بەس بوو. کاتێک بۆ ماڵئاواییکردن باوەشم پێدا کرد، پێی وتم وەرەوە و مامۆستا کۆنەکەت بەسەر بکەرەوە. منیش بەڵێنم پێدا کە سەردانی بکەمەوە، بەڵام بە بێ ئەوەی بیر لە دوا بەڵێنم بکەمەوە کە پێم دابوو. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی پێنجەم. لە یەکێک لە قوتابخانەکانی ناو زانکۆدا بۆ ئەو کتێبانە دەگەڕێم کە دەبێت بۆ کۆرسەکەی مۆری بیانکڕم. هەندێک کتێب دەکڕم کە هەرگیز نەمزانیوە هەن. ناونیشانی سەیریان هەیە، بۆ نمونە گەنجێتی ناسنامە و قەیران. من و تۆ خودی پەرتەوازە و هەروەها. پێش ئەوەی بچمە زانکۆ نەمدەزانی پەیوەندی نێوان مرۆڤەکانیش وەک بابەتێکی زانستی ئەژمار دەکرێت. تا ئەو کاتەش کە مۆریم بینی باوەڕم نەدەکرد وابێت. ئارەزووی مۆری بۆ کتێب ڕاستەقینە و درمە. هەندێک جار دوای وانەکە کاتێک هۆڵەکە چۆڵ دەبێت زۆر بە جددی دەکەوینە قسە، لەسەر ژیانم پرسیارم لێ دەکات. وتەی ئەریک فرۆم و مارتن بوبەر و ئێریکسۆنم بۆ دەهێنێتەوە. زۆر جار مۆری لەگەڵ قسەی ئەو کەسانەدا نییە، بۆیە دواتر بە جیا ئامۆژگاری خۆیم دەداتێ، هەرچەندە لای من زۆر جیاوازیان لەگەڵ یەکتردا نییە. بەم شتانەدا بیرم دەکەوێتەوە کە مۆری بەڕاستی مامۆستامە و خاڵم نییە. دوانیوەڕۆیەک باسی لەمپەڕ و ناخۆشیەکانی ئەو قۆناغەی تەمەنمی بۆ دەکەم و لەوێوە دێمە سەر باسی ئەو شتانەی لێم چاوەڕێ دەکرێن و ئەوانەی خۆم دەمەوێ بەدەستیان بهێنم. لێم دەپرسێت میچ تا ئێستا باسی دوو شتە دژ بە یەکەکەم بۆ کردووی؟ دوو شتە دژ بە یەکەکە نەخێر. ژیان کۆمەڵێک بگرە و بەردەی زۆری تێدایە و لە یەک کاتدا بۆ پێشەوە و بۆ دواوە پاڵت دەنێ. تۆ دەتەوێ شتێک بکەی، ئەو ناچارت دەکا شتێکی تر بکەی. شتێک ئازارت دەدات کە خۆشت دەزانی شایەنی ئەوە نییە بهێڵی ئازارت بدات. لە هەمان کاتدا گرنگی بە هەندێ شتی گەورە نادەی کە دەزانی دەبێ گرنگیان پێ بدەی. ئەمانە شتە دژ بە یەکەکانن و زۆربەمان گیرۆدەیان بووین. پێی دەڵێم کە وابێ ژیان زۆرانبازییە. بە پێکەنینەوە دەڵێت زۆرانبازی؟ ڕاستە دەتوانی ئاواش وەسفی بکەیت. لێی دەپرسم کەواتە کام لا دەیباتەوە؟ کام لا دەیباتەوە؟ پرسیارەکەم دووبارە دەکاتەوە و بە ددانە خوار و چاوە چرچەکانیەوە زەردەخەنەیەکم بۆ دەکات، ئینجا دەڵێت خۆشەویستی دەیباتەوە. میچ خۆشەویستی هەمیشە دەیباتەوە. پاش چەند هەفتەیەک چووم بۆ لەندەن بۆ گواستنەوەی هەواڵەکانی پاڵەوانێتی وێمبڵدۆن کە یەکێکە لە پاڵەوانێتیە گەورەکانی تێنسی سەر زەوی و یەکێکیشە لەو ڕووداوە وەرزشە دەگمەنانەی تیایاندا هاندەران ناکەونە هاوار و هاوار و لە گەراجی یاریگەکاندا کەس بە سەرخۆشی نابینیت. کەش و هەوای ئینگلتەرا گەرم و ئاسمان هەور بوو. بەیانیان هەڵدەستام و پیاسەیەک بە شەقامەکانی دەوری یاریگەکاندا دەکرد. هەندێ هەرزەکارم دەبینی ڕیزیان بۆ کڕینی ئەو بلیتانەی تا ئەو کاتە مابوون دەبەست، هەندێک دەستگێڕیش شەربەتی شیلک بە کرێمیان دەفرۆشت. لەبەر دەرگای یاریگە سەرەکیەکەشدا پیاوێک لەسەر مێزی گەورە ڕۆژنامە و گۆڤاری دانابوو. کابرا سەر مێزەکەی پڕ کردبوو لەو ڕۆژنامە ڕەنگاوڕەنگە بەڕیتانیانەی زۆربەی لاپەڕەکانیان بە وێنەی ئافرەتی نیمچە ڕووت، وێنەی خێزانی شاهانە، ئەستێرەی بەخت، هەواڵی وەرزشی یان سیب و پڕ دەکەنەوە. جاروباریش کەمێک هەواڵی گرنگی کورتی تێدەکەن، یەکێک لەو هەواڵە سەرەکیانەی ڕۆژنامەفرۆشەکان لەسەر تەختە ڕەشێکی گەورە نووسیبوویان شتێکی لەم شێوەیە. شازادە دایانا و چارلس نێوانیان تێک دەچێت. خەڵک خێرا خێرا ڕۆژنامەکانیان هەڵدەگرت و ئەو هەواڵە کورتەیان دەخوێندەوە کە زۆر جار هەر قسەڵۆک بوو. منیش لە گەشتەکانی پێشووترمدا هەر وام کردبوو، بەڵام ئەم جارەیان جیاواز بووم. هەر شتێکی بێ بایەخم دەخوێندەوە یان دەهاتە بەرچاو، یەکسەر بیرم لە مۆری دەکردەوە. لە بەردەوام وێنەکەیم دەهێنایە بێشچاوی خۆم، وێنەی پیاوێکی پیری نەخۆش لە ماڵەکەی خۆیدا، لە نزیک دارە گەڵا سوورەکە و لە ناو ژوورەکان، وێنەی مۆری ئەو کاتەی هەناسەکانی دەژمێرێت و لە ململانێدایە لەگەڵ کات بەو هیوای ساتێک زیاتر لەگەڵ خۆشەویستەکانیدا بژی. مۆری لەوێ بەو شێوەیە دەژیا، منیش لێرەوە لە ژیانی خۆمدا خەریک بووم کاتم بە هەندێ شتی وەک ئەستێرەکانی سینەما نمایشکارانی جلوبەرگ، دوا دەرکەوتنی شازادە دیانا یا مادۆنا یا کوڕەکەی جۆن ئێف کەنەدی بەسەر دەبرد کە لە لای خۆشم بێمانا بوون. ڕەنگە ئەمە بەلای زۆر کەسەوە سەیر بێت، بەڵام بەڕاستی ئیرەییم بەو کاتە دەوڵەمەندەی مۆری دەبرد. هەرچەندە لە هەمان کاتدا زۆریش بەداخ بووم کە دەمبینی تا دێت ئەو کاتە کەمتر و کەمتر دەبێتەوە. ئاخ، ئێمە بۆ ئەوەندە گرنگی بەو شتانە دەدەین کە ناهێڵن کاتەکانمان وەک مۆری بەسەر بەرین. لە ئەمریکاش باس باسی دادگاییکردنەکەی ئۆجەی سیمپسن بوو. ئۆجەی تاوانبار کرابوو بە کوشتنی ژنەکەی و هاوڕێیەکی ژنەکەی. ژمارەیەکی زۆر خەڵک لە پشووی نانی نیوەڕۆدا چەند کاتیان هەبوایە سەیری دادگاییەکەیان دەکرد و ئەوەی تریشیان تۆمار دەکرد. بۆ ئەوەی شەو سەیری بکەن، زۆربەی خەڵکەکە نە ئۆجەی سیمپسنیان دەناسی نە هیچ کەسێکی تریش. کە بشێت لە تاوانەکەدا دەستی هەبووبێت. کەچی خەو و خۆراکیان بووبوو بە تەماشاکردنی ئەو دادگاییکردنە و چەندین ڕۆژ و هەفتەی ژیانی خۆیان تەرخان کردبوو بۆ کارەساتی ناو ژیانی کەسانی تر. شتێکم بیر کەوتەوە کە مۆری لە سەردانەکەمدا بۆ لای پێی وتبووم، ئەو کلتورەی هەمانە و لەسەری گەورە بووین وا لە خەڵک ناکا لە بەرامبەر خۆیاندا هەستی باش و دروستکەریان هەبێ. بۆیە دەبێ ئەوەندە بەهێز بێ کە ئەگەر کولتوورەکەت بە کەڵک نەهات قبوڵت نەبێ. بەڕاستی مۆری لە کاتێکی زۆر پێش نەخۆشیەکەشیەوە کولتوورێکی تازەی بۆ خۆی دروست کردبوو. ئەو گۆڕەپانی بۆ گفتوگۆ دروستی دەکردن، پیاسەکان لەگەڵ هاوڕێ و دۆستەکانی سەماکردنەکانی لە هۆڵی کەنیسەی هارڤارد سکوێر، هەموو ئەمانە بەڵگەی دروستبوونی ئەو کەلتورە تازەی مۆری بوون. مۆری دەستی کرد بە کارکردن لە پرۆژەیەکی نوێدا و ناوی نا لانەی سەوز. لەو پرۆژەیەدا خەڵکی دەستکورد و چارەسەری دەروونیان بە خۆڕایی بۆ دەکرا. مۆری بەردەوام کتێبی تازەی بۆ وانەوتنەوەکانی دەخوێندەوە. سەردانی هاوڕێ و خوێندکارەکانی خۆی دەکرد. پەیوەندی بە خوێندکارە کۆنەکانیەوە دەکرد و نامەی بۆ ئەو هاوڕێیانەشی دەنارد کە لە دوور دەژیان. زیاتر کاتی بە خواردن و چوونە ناو سروشتەوە بەسەر دەبرد و ئامادە نەبوو هیچ کات لە کاتی خۆی لە بەردەم تەلەڤیزیۆندا بەسەر بەرێت. خۆی خەریک کردبوو بە چەندین چالاکی مرۆڤانەی جوانەوە وەک گفت و گۆکردن، پەیوەندی بەستن و تێکەڵاوی بوون و خۆشەویستی گۆڕینەوە و چەندین شتی تری جوان. ژیانی وەک قاپێک شۆربای پڕی لێ هاتبوو کە خەریک بوو لێی دەڕژا. منیش لەولاوە کولتوری خۆمم دروست کردبوو، کولتوری کارکردن، کارکردن و تەواو. چوار بۆ پێنج کاری ڕاگەیاندنم لە ئینگلتەرا هەبووە، وەک بەرد هەڵماقۆم پێ دەکردن. ڕۆژانە هەشت کاژمێرم لە بەردەم کۆمپیوتەرەکەمدا بەسەر دەبرد و ئەو هەواڵانەی دەستم کەوتبوون دەمگەیاندنەوە ئەمریکا. جار جاریش بەرنامەی تەلەفزیۆنیم ئامادە دەکرد و لەگەڵ هاوکارەکانمدا بە بەشەکانی لەندەندا دەگەڕاین. هەموو بەیانییەک یان دوانیوەڕۆیەکیش دەبوو پەیوەندی بکەم بە بەرنامە ڕادیۆیەکانەوە و قسەیان بۆ بکەم. کردنی ئەم هەموو ئیشە لە یەک کاتدا بەلامەوە ئاسایی بوو، چونکە من چەندین ساڵ بوو کارکردنم کردبووە هاودەمی هەمیشەییم و هەموو شتێکی ترم بۆ خستبووە لاوە. لە وێمبڵدۆن هەر لەو ژوورە بچووکەدا نانم دەخوارد کە کارم تێدا دەکرد، بەڵام گوێم نەدەدایە لە یەکێک لە ژوورە پڕ شێتییەکانی پاڵەوانێتییەکەدا ژمارەیەکی زۆر ڕۆژنامەنووس دوای یاریزانانی بەناوبانگی ئەمریکی ئەندریا ئەگاسی و بروک شێڵدزی خۆشەویستی کەوتن بۆ ئەوەی هەواڵێکیان لێیانەوە دەست بکەوێت، لەم لاشەوە وێنەگرێکی بەڕیتانی بەخۆی و کامێرا گەورەکەی ملیەوە خۆی پێدا کێشام و هەر داوای لێبوردنیشی نەکرد. لەو کاتەدا بیری شتێکی ترم کەوتەوە کە مۆری پێی وتبووم، کەسانێکی زۆر ژیانێکی بێمانا دەژین، بەردەوام وەک خەواڵوو وان، تەنانەت ئەو کاتەش کە پێیان وایە خەریکی کردنی کارێکی گرنگن، هەر خەواڵوون، هۆکارێکیش ئەوەیە کە بەدوای شتە هەڵەکاندا ڕادەکەن. لە ڕاستیدا مرۆڤ بەوە دەتوانێ مانا بۆ ژیانی بگەڕێنێتەوە کە ژیانی تەرخان بکا و بۆ خۆشویستنی کەسانی تر، بۆ دەوروبەر و کۆمەڵگاکەی، بۆ هێنانەکایەی شتێک کە مانا و ئامانج بە ژیانی ببەخشێ. دەمزانی مۆری ڕاست دەکات، بەڵام هێزی ئەوەم نەبوو کارێک بکەم ئەو قسە ڕاستانەی مۆری لە بیرکردنە و هەڵسوکەوتمدا ڕەنگ بدەنەوە. لە کۆتایی پاڵەوانیەکەدا و دوای خواردنەوەی سەدان کوپ قاوە بە دیار ئامادەکردنی هەواڵەکانیەوە، کۆمپیوتەرەکەم کوژاندەوە و ژوورە بچووکەکەمم پاک کردەوە. دواتر گەڕامەوە بۆ شوقەکەم بۆ ئەوەی شتەکانم کۆبکەمەوە و خۆم ئامادە بکەم بۆ گەڕانەوە. درەنگ بوو، پەخشی زۆربەی کەناڵە تەلەفزیۆنەکان تەواو بووبوون. دواجار بە فڕۆکە گەڕامەوە بۆ دیترۆیت. دوانیوەڕۆیەکی درەنگ گەیشتم خۆم کرد بە ماڵدا و یەکسەر چووم خەوتم. بەسەر هەواڵێکی سەیردا خەبەرم بووەوە. کارمەندانی ئەو ڕۆژنامەیەی کارم تێدا دەکرد مانیان گرتبوو. دەزگاکەشی داخرابوو. لە بەردەم دەرگای دەرەوەشیدا چەند مانگرتوویەک خڕ ببوونەوە و هەندێکی تریش بە درێژای شەقامەکە. بە بێوەستان هوتافیان دەکێشا. بەهۆی ئەوەی منیش کارمەندی ئەوێ بووم، بەو ڕووداوانە منیش بۆ یەکەم جار لە ژیانمدا کارێکی گرنگم لە دەست دا. داهاتم کەمی کرد و کەوتمە ململانێ لەگەڵ خاوەن کارەکەمدا. ڕێکخەرانی مانگرتنەکە تەلەفۆنیان بۆ کردم بۆ ماڵەوە ئاگاداریان کردمەوە کە ئەگەر بەڕێوەبەرانی ڕۆژنامەکە کە زۆربەیان هاوڕێم بوون پەیوەندیان کرد و داوایان لێ کردم پشتگیریان بکەم نابێت ڕازی ببم و دەبێت تەلەفۆنەکەیان بەسەردا دابخەمەوە. لەسەر تەلەفۆنەکە ڕێکخەری سەرەکی مانگرتنەکە وەک سەربازی ڕیزی پێشەوەی جەنگ هاواری دەکرد تا بردنەوە دەجەنگین تا بردنەوە. هەستم بە سەرلێشێواوی و بێتاقەتی دەکرد. هەرچەندە مووچەی ڕادیۆ و تەلەفزیۆنم باش بوو، بەڵام زیاتر گرنگیم بە کارکردن لە ڕۆژنامەکەدا دەدا و کارەکە بە تەواوی ببووە ژیانم. کاتێک بەیانیان لە ڕۆژنامەکەدا ئەو هەواڵانەم دەبینی کە خۆم ئامادەم کردبوون، هەستم دەکرد لانی کەم بە شێوەیەک لە شێوەکان هێشتا زیندووم. هەموو ئەو شتانەم لە دەست دا، مانگرتنەکە درێژەی کێشا. ڕۆژێک دوان سیان تەنانەت دەنگۆی ئەوە بڵاو ببووەوە تا چەند مانگێک بەردەوام دەبێت. ڕیتمی ژیانم تێکچوو. شەوانە زۆر ڕووداوی گرنگی وەرزشیم دەبینی کە ئەگەر ئەو مانگرتنە نەبوایە لە جیاتی ئەوەی لە ماڵەوە دانیشتووم لەسەر تەلەفیزیۆن سەیریان بکەم، دەچووم لێوە خۆم هەواڵەکانم دەگواستەوە. لە ماوەی کارکردنەکەمدا گەیشتبوومە ئەو بڕوایەی ئەو ستوونەی من نەمێنێت خوێنەران زۆریانی پێ ناخۆش دەبێت. بەڵام دوای ئەو ڕووداوانە سەرم سوڕما لەوەی شتەکان بەبێ منیش زۆر بە ئاسانی دەڕۆیشتن. دوای هەفتەیەک لەم دۆخە تەلەفۆنەکەم هەڵگرت و تەلەفۆنێکم بۆ مۆری کرد. کۆنی مۆری هێنای بۆ لای تەلەفۆنەکە و یەکسەر مۆری گوتی دێیت بۆ لام؟ قسەکەی زیاتر لە ڕستەیەکی هەواڵی دەچوو نەک پرسیاری. کەی بۆ ئێوە باشە بێم؟ سێشەممە چۆنە؟ زۆر باشە. سێشەممە گونجاوە. تا زنجیرەیەکی تر. زنجیرەی شەشەم. لە قۆناغی دووی زانکۆ دوو کۆرسی تری مۆری وەردەگرم. پەیوەندەکانی من و مۆری تەنها لەو یەکتر بینینانەدا نامێننەوە کە لە هۆڵی وانەخوێندندا ڕوودەدەن. بەڵکو لەوەو دوا زوو زوو یەکتری دەبینین و گفتوگۆ لەسەر بابەتی جیاواز دەکەین. هەرچەندە جگە لە خزم و کەسە نزیکەکانم، پێشتر ئەم جۆرە یەکتر بینین و گفتوگۆیانەم لەگەڵ کەسێکی لەو تەمەنەدا نەبووە. لەگەڵ مۆری زۆر هەست بە ئاسوودەیی دەکەم. وا هەست دەکەم ئەویش پێی خۆشە کە کات دەدۆزێتەوە بۆ ئەم گفتوگۆیانە. خۆم دەکەم بە ژوورەکەیدا، مۆری بە خۆشیەوە لێم دەپرسێت ئەمڕۆ بچین بۆ کوێ؟ بەهاران لە ژێر دارێکی باخچەی بەشی کۆمەڵناسی دادەنیشین، زستانانیش لە ژوورەکەی خۆی. من بە بلوزە ڕەساسی و کالە ئەدیداسەکانمەوە، ئەویش بە جووتێک پێڵاوی قەیتاندار و پانتۆڵە قەیفەکەیەوە. هەموو جارێک کە پێکەوە دەچین بۆ پیاسە، سەرەتا گوێم لێ دەگرێت تا من قسەی خۆم دەکەم. ئینجا ئەو دەکەوێتە قسە و هەوڵ دەدات وانەی نوێم لەسەر ژیان فێر بکات. ئاگادارم دەکاتەوە لەوەی کە پارە گرینگترین شت نییە وەک ئەوەی زۆر خەڵک تێیگەیشتوون. ئامۆژگاریم دەکات کە بە تەواوی مرۆڤ بم. باسی ئەو نامۆبوونە بۆ دەکات کە لە گەنجیدا تووشی مرۆڤ دەبێت و دواتر لەو بابەتەوە دێتە سەر ئەوەی ئێمە چەندە پێویستمان بەوەیە لە کۆمەڵگە و دەوروبەرەکەمان نزیک ببینەوە. لە هەندێک لە قسەکانی دەگەم و سەر لە هەندێکیان دەرناکەم. بەڵام ئەوە لای من گرنگ نییە، گرنگ ئەوەیە مۆری دەرفەتی ئەوەی دەداتێ هەندێک گفتوگۆی کوڕ و باوکانەی لەگەڵ بکەم کە ناتوانم لەگەڵ باوکی خۆمدا بیانکەم. باوکم حەز دەکات ببم بە پارێزەر، مۆریش ڕقی لە پارێزەرانە. مۆری لێم دەپرسێت دەتەوێت دوای دەرچوونت ببی بە چی؟ وەڵام دەدەمەوە دەمەوێ ببم بە ژەنیار، ژەنیاری پیانۆ. جوانە. بەڵام بزانە ژیانی ژەنیاران ئاسان نییە. ڕاستە. ڕکابەری زۆری تێدایە. وایە بیستوومە. بەڵام ئەگەر بەڕاستی بتەوێ ببی بە ژەنیار خەونەکەت دێتە دی. دەمەوێ باوەشی پێدا بکەم و لە ناخی دڵمەوە سپاسی بکەم بۆ ئەو هاندانەی، بەڵام من کەسێکی زۆر کراوە نیم، بۆیە تەنیا سەرێکی بۆ دەلەقێنم. پێم دەڵێت دڵنیام دەبێ بە پیانۆژەنێکی بە جۆش و خرۆش و لێهاتوو. پێدەکەنم و دەڵێم بە جۆش و خرۆش؟ بە دوای مندا پێدەکەنێ، بۆ پێدەکەنی؟ وشەکەت پێ سەیرە؟ باوی نەماوە. کۆنی دەرگاکەی لێ کردمەوە و چوومە ژوورەوە. مۆری لە تەنیشت مێزی نانخواردنەکە لەسەر عەرەبانەکە دانیشتبوو. کراسێکی لۆکەی فش و پانتۆڵێکی ڕەشی فش. پانتۆڵێکی ڕەشی فشتر لە کراسەکەی لەبەردا بوو. مۆری بۆیە جلەکانی فش ببوون بە بەری، چونکە قاچەکانی بە شێوەیەکی سەیر باریک ببوونەوە. ئەگەر ڕانیت بە هەردوو دەست بگرتایە، پەنجەکانت لەیەکیان دەدایەوە. ئەگەر بیشی توانیایە بە پێوە بوەستێت، درێژییەکەی لە پێنج پێ زیاتری نەدەبوو. بە دووری نازانم کابۆی خوێندکاری پۆلی شەشی بنەڕەتی بۆ ببوایە. لە دوورەوە عەلاگە قاوەییەکەی دەستمم بەرز کردەوە و هاوارم لێ کرد شتم بۆ هێناوی. کاتێک فڕۆکەخانەم بەجێهێشت و بەڕێ کەوتم بۆ ماڵی مۆری، لە ڕێگەدا لامدایە سۆپەرمارکێتێک و هەندێک گۆشتی قەل و زەڵاتێکی پەتاتە و زەڵاتێکی مەعکەرۆنی و چۆرەکم کڕی. دڵنیا بووم خۆیان خواردن و. چێشتێکی زۆریان هەیە، بەڵام پێم خۆش بوو هەر شتێکم پێ بێت هەر ئەوەم پێ دەکرا. دەشم زانی مۆری حەزی لە خواردنە. مۆری بە گۆرانی وتنەوە وەڵامی دامەوە، ئەو هەموو خواردنە دەبێ خۆشت لەگەڵم بخۆی. لە مەتبەخەکە بە دەوری مێزی نانخواردنەکەدا دانیشتین کە هەر چوارلای ئەو کورسیانە بوون کە بە شۆڵ چنراون. ئەم جارەیان بەبێ ئەوەی پێویست بەوە بکات قەرەبووی 16 ساڵ زانیاری گۆڕینەوە بکەینەوە، خۆمان هەڵدایە ناو هەمان گفتوگۆکانی سەردەمی زانکۆ. هەروەک ئەو کاتەی مۆری پرسیاری لێ دەکردم و چاوەڕێی وەڵامی دەکرد. منیش کە وەڵامم دەدایەوە وەک چێژلێنەرێکی کارامە قسەیەکی دەکردە ناو قسەکانمەوە کە خۆم نەموتبوو. پرسیاری لێ کردم دەربارەی مانگرتنی کارمەندانی دەزگاکە. کە وەڵامم دایەوە بەڕاستی سەری سوڕما. بە دڵپاکیەوە لێی پرسیم کە بۆچی هەردوولا نەیانتوانیوە لە یەکتری تێبگەن و کێشەکە چارەسەر بکەن. منیش پێم وت کە هەموو کەسێک وەک ئەو زیرەک نییە، ناوبەناو مۆری دەبوایە دەست لە خواردن هەڵگرێت و بچێت بۆ سەر ئاو. ئەوەش کاتێکی زۆری دەویست. کۆنی هەر بەسەر عەرەبانەکەوە دەیبرد بۆ تەوالێتەکە. پاشان دایدەگرت و دەستی دەگرت تا میزەکەی دەکرد. دوای هەموو هاتنەوەیەک مۆری تەواو هیلاک دەبوو. پێی وتم بیرتە کە بە تێد کۆپێڵم وت بەو زووانە پێویستم بەوە دەبێ یەکێکمم بۆ پاک بکاتەوە؟ بە پێکەنینەوە وتم جا کەس هەیە ئەو قسەی بیر بچێتەوە؟ دە زۆر بە داخەوە وابزانم ئەو ڕۆژە زۆری نەماوە. بۆچی ئەوەت ئەوەندە پێ ناخۆشە؟ لەبەر ئەوەی ئەوە دوا پلەی پشت بەستنە بە کەسانی تر. بەڵام ئەوەش ئاسایی وەردەگرم، تەنانەت هەوڵ دەدەم خۆشیش لە پرۆسەکە وەربگرم. خۆشی لێ وەربگری؟ بەڵێ. دواجار چانسی ئەوەم هەیە جارێکی تر منداڵ ببمەوە. بەڕاستی ئەوە لێکدانەوە و قبوڵکردنێکی نایەبە. مۆری، میچ گیان، ئێستا ئیتر دەبێ وەک شتێکی نایەب لە ژیان بڕوانم. ڕاستە ناتوانم بچم بۆ بازاڕ، ناتوانم ئاگام لە حیسابە بانکیەکانم بێ، ناتوانم خۆڵ و پیسی ناو ماڵەکەشم بەرمە دەرەوە. بەڵام خۆ دەتوانم لێرە دابنیشم و لەگەڵ کەمبوونەوەی ڕۆژەکانی ژیانمدا بیر لەو شتانە بکەمەوە کە بە گرنگیان دەزانم. هەم کاتم هەیە و هەم هۆکاریشم هەیە بۆ کردنی ئەم کارە. منیش بە شێوەیەک کەوا دەردەکەوێت تانە لە قسەی بدەم و وتم کەواتە نهێنی تێگەشتن لە ژیان ئەوەیە چیتر خۆڵ نەبینە دەرەوە؟ وامت و مۆری پێکەنی ئەوەم زۆر پێخۆش بوو لە کاتێکدا کۆنی خەریکی کۆکردنەوەی قاپەکان بوو سەفتەیەک ڕۆژنامەم بینی کە دیار بوو پێش ئەوەی بگەمە ئەوێ کەسێک خوێندبوونیەوە لە مۆریم پرسی ئێستاش هەر بە دوای هەواڵەکاندا دەڕۆی؟ وەڵامی دایەوە بەڵێ. پێت سەیرە؟ پێت وایە لەبەر ئەوەی دەمرم ئیتر دەبێ بەلامەوە گرنگ نەبێ چی لەم دنیایەدا دەگوزەرێ؟ دەڵێم ڕەنگە وابێ. ئاهێکی هەڵکێشا ڕەنگە تۆ ڕاست بکەی و پێویست نەکا من چیتر گرنگی بەو شتانە بدەم. دواجار من لێرە نامێنم تا بزانم شتەکان چۆن دەشکێنەوە. بەڵام میچ شتێک هەیە نازانم چۆن بۆت ڕوون بکەمەوە. ئێستا کە من لەم ئازارەدام لە جاران زیاتر هەست بە نزیکی دەکەم لەو کەسانە کە ئازار دەچێژن. ئەو شەوە لە یەکێک لە کەناڵەکانەوە خەڵکی بۆسنەم بینی چۆن تەقەیان لێ دەکرا و ئەوانیش بەسەر ئەو شەقامانەدا ڕایان دەکرد، دەکوژران و دەبوونە قۆربانی بێ تاوان. بەو دیمەنانە گریام. هەستم بە ئازارەکانیان دەکرد وەک ئەوەی هی خۆم بن. من هیچ کام لەو کەسانە ناناسم. بەڵام نازانم چۆن بڵێم هەست دەکەم زۆر لێمەوە نزیکن. هەست دەکەم بەشێکن لە من. چاوەکانی مۆری تەڕ بوون. هەوڵم دا بابەتەکە بگۆڕم، بەڵام چاوی سڕی و بەبێ ئەوەی هیچ بڵێ دەستێکی بۆ بەرز کردمەوە وەک ئەوەی داوام لێ بکات بابەتەکە نەگۆڕم. دەستی بە قسە کردەوە و وتی ئێستا زوو زوو دەگریم. ئەوەش شتێکی زۆر ئاساییە. بەڕاستی سەرم لەو هەڵوێستەی مۆری سوڕمابوو. من چەند ساڵێک پەیامنێریم کردبوو. هەواڵی مردنی چەندین کەسم گواستبۆوە چاوپێکەوتم لەگەڵ زۆر خێزانی کۆست کەوتوو کردبوو. تەنانەت بەشداری زۆر مەراسیمی بە خاکسپاردنیشم کردبوو. بەڵام. لە هیچ کام لەو ڕووداوانەدا نەگریابووم. مۆری لێرەوە بۆ ئازاری خەڵکی ئەو سەری دونیا دەگریا. لە دڵی خۆمدا لە خۆمم پرسی، بڵێی لە کۆتاییدا ئێمەش وامان لێ بێ؟ ڕەنگە مردن تاکە شت بێت کە خەڵک هەمووی تێیدا یەکسانن، یان تاکە شتی گەورە بێت کە دواجار وا لە نەناسیاوەکانیش دەکات فرمێسک بۆ یەکتری بڕێژن. مۆری دەستە سڕەکەی خستە سەر دەم و لووتی و فمێکی توندی کرد. ئینجا لێی پرسیم تۆ بەلاتەوە ئاساییە پیاوە بگری؟ زۆر بە خێرایی وتم بەڵێ بە دڵنیاییەوە. پێکەنینێک کەوتە سەر دەموچاوی میچ من دەبێ تۆ نەرم بکەم. دەبێ ڕۆژێک نیشانت بدەم کە گریان شتێکی زۆر ئاساییە. وەڵامم دایەوە بێگومان، بێگومان ئاساییە. ئەویش گوتی وایە ڕاست دەکەی. هەردووکمان کەوتینە پێکەنین. 20 ساڵ لەوە بەریش لە کۆتایی گفتوگۆکانتا هەر ئەو قسەی دەکرد بە زۆری لە سێشەمماندا. لە ڕاستیدا سێشەممە هەمیشە ڕۆژی من و مۆری بووە. پێکەوە زۆربەی وانەکانم لەگەڵ مۆری لە سێشەمماندا بوون. هەر سێشەمماندا من و هاوپۆلەکانم دەڕۆیشتین بۆ لای بۆ ژوورەکەی خۆی بۆ وانە خوێندن. بیرمە لە ماوەی نووسینی توێژینەوەکەشمدا هەر بە سێشەممان دەچووم بۆ لای و پێکەوە لە ژوورەکەی خۆی یان لە کافتریا یان لەسەر پلیکانی هۆڵەکە دادەنیشتین و بە ئیشەکەمدا دەچووینەوە. لەبەرئەوە شتێکی زۆر تایبەت و خۆش بوو کە دوای ئەو هەموو ساڵە لە ماڵی خۆیدا و لای ئەو دارە گەڵاسوورەوە دیسان لە سێشەممەیەکدا یەکتریمان بینییەوە. لەگەڵ خۆئامادەکردنم بۆ ڕۆیشتن هەموو ئەمانەم بە بیری مۆری هێنایەوە. مۆری وتی، میچ ئێمە خەڵکی سێشەممەین. قسەیەکم دووبارە کردەوە، خەڵکانی سێشەممەین. میچ تۆ ئەوەت بەلاوە سەیر بوو کە من چۆن خەفەت بۆ ئەو کەسانە دەخۆم کە هەر ناشیانناسم، بەس ئێستا با پێت بڵێم گرنگترین شت چییە کە ئەم نەخۆشییە فێرم دەکات چییە؟ گرنگترین شت لە ژیاندا ئەوەیە مرۆڤ فێری ببێ چۆن خۆشەویستی بداتەوە و چۆنیش ڕێگە بۆ خۆشەویستی بکاتەوە بێتە ناوی. بە چرپە ئەمەی بۆ قسەکانی زیاد کرد. میچ ڕێگەی بۆ بکەرەوە بێ ئێمە پێمان وایە شایەنی خۆشەویستی نین. وا دەزانین ئەگەر ڕێگە بدەین خۆشەویستی بمانگاتێ، کەسێکی زۆر نەرم و لاوازمان لێ دەردەچێ. بەڵام پیاوێکی ژیر هەیە ناوی لێڤینە، زۆر جوان ئەم بابەتەی ڕوون کردووەتەوە. لێڤین دەڵێ خۆشەویستی تاکە کاری عاقڵانەی مرۆڤە. مۆری زۆر بە وریاییەوە قسەکەی دووبارە کردەوە و لەسەر یەکە یەکەی وشەکان و وەستا. خۆشەویستی تاکە کاری عاقڵانەی مرۆڤە. وەک خوێندکارێکی گوێڕایەڵ سەرم بۆ لەقاند و هەناسەیەکم هەڵمژی. ئینجا خۆم بەسەریدا نوشتاندەوە و باوەشم پێدا کرد. دواتر هەرچەندە خووی منیش نەبوو، دەمم برد و ماچێکی ڕوومەتیم کرد. لەسەر قۆڵەکانم هەستم بە دەستە لاوازەکانی و لەسەر دەموچاویشی هەستم بە مووەکانی ڕیشی کرد. بە چرپە لێی پرسیم، کەواتە سێشەممەی ئایندە دێیتەوە؟ تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی حەوتەم. خۆی دەکات بە پۆلدا دادەنیشێت و هیچ ناڵێت. بۆ ماوەیەک سەیرمان دەکات و ئێمەش سەیری دەکەین. سەرەتا یەک دوو کەس پێکەنینێکیان لێوە دێت، بەڵام مۆری تەنها شانێک هەڵدەتەکێنێت و هیچی تر. دوای چەند ساتێک بیردەنگیەکی تەواو باڵ بەسەر تەواوی پۆلەکەدا دەکێشێت. بە شێوەیەک گوێمان لە زەیتەکەیە لە سوچێکی ژوورەکەدا زەیتەکەی ناوی قوڵپ دەدا. گوێمان لە هەناسە بەهێزەکانی یەکێک لە خوێندکارە قەڵەوەکانە. هەندێکمان بێزار دەبین و لە دڵی خۆماندا دەڵێین ئەرێ ئەمە کەی شتێک دەڵێ؟ هەندێکمان لە شەرمان دەکەوینە جوڵەجوڵ و خۆ سەرقاڵکردن. سەیری کاتژمێرەکانمان دەکەین، هەندێک لە پەنجەرەکەوە سەیری دەرەوە دەکەن و دەیانەوێت خۆیان لە بێدەنگیەکە بدزنەوە. وانەکە بۆ ماوەی 15 خولەک بەم شێوەیە دەڕوات. دواجار مۆری بە چرپەیەک بێدەنگیەکە دەشکێنێت و دەڵێ چییە؟ چیتانە؟ لەوێوە ئەو گفتوگۆیە دروست دەبێت کە مۆری هەر لە سەرەتاوە مەبەستی بووە دروست ببێت. گفتوگۆ لەسەر کاریگەری بێدەنگی دەکەین لەسەر پەیوەندی نێوان مرۆڤەکان. باشە ئێمە بۆ ئەوەندە شەرم لە بێدەنگی بوونی خۆمان دەکەین؟ چ خۆشی و ئاسوودەییەکمان لەو هەموو ژاوەژاوەی دونیا دەست کەوتووە؟ من بە بێدەنگییەکە بێزار نابم. هەرچەندە لەگەڵ هاوڕێکانمدا زۆر قسە دەکەم و بە دەنگە دەنگم بەڵام هێشتا ئامادە نیم لە بەردەمی کەسێکدا بە تایبەت هاوپۆلەکانم قسە بکەم و هەستەکانی خۆم بە تەواوی دەرببڕم. ئەو ڕۆژە ئەگەر پێویست بوایە دەمتوانی چەند کاژمێرێکی بەو شێوەیە بە بێدەنگی دابنیشم. کاتێک وانەکە تەواو دەبێت هەڵدەستم بڕۆمە دەرەوە. پێش ئەوەی بگەمە دەرگاکە مۆری دەموەستێنێ. تۆ ئەمڕۆ هیچی وات نەوت. نازانم ڕاستیەکەی هیچی وام نەبوو بیڵێم. نا میچ وا مەڵێ. زۆرت پێیە بیڵێ. ڕاستیەکەی تۆ کەسێکم بیر دەخەیتەوە کە ئەویش وەک تۆ لە گەنجیدا حەزی دەکرد شتەکان لە ناو خۆیدا بهێڵێتەوە. کێ؟ خۆم. سێ شەممەی دواتر و چەندین سێشەمەی تریش چوومەوە بۆ لای مۆری. ڕەنگە بەلای زۆر کەسەوە سەیر بێت ئەگەر بڵێم لەگەڵ ئەوەشدا کە دەبوو 700 میل بە فڕۆکە بڕۆم بۆ ئەوەی بگەمە تەنیشت پیاوێک کە لە سەرمەرگدا بوو، بەڵام هێشتا دوای هەموو سەردانێک بەو پەڕی تامەزرۆییەوە چاوەڕێم دەکرد سێشەممە بێتەوە. لە سەردانەکانمدا بۆ لای مۆری وا هەستم دەکرد کات زۆر خێرا دەڕوات. کە دەشچووم بۆ لای زیاتر دڵم بە خۆم خۆش دەبوو. زۆر جار لە ڕێگەی نێوان فڕۆکەخانە و ماڵی مۆریدا لە هاوکارەکانمەوە تەلەفۆنم بۆ دەهات. بەڵام هەڵم نەدەگرتن. لە دڵی خۆمدا لاسایی مۆریم دەکردەوە و دەموت هەر کەسێکە با جارێ چاوەڕێ بێ. لە دیترۆیت کێشەی ڕۆژنامەکە و کارمەندە مانگرتووەکان بە چارەسەرنەکراوی ماوەوە. لە ڕاستیدا شتەکە زۆر بێ مانا ببوو. چەندین جار پێکدادان لە نێوان مانگرتووەکان و ئەو کرێکارانەدا ڕوویدابوو کە بۆ شوێنگرتنەوەی مانگرتووان خرابوونە سەر کار. چەندین کەس لێیان درا و دەستگیر کران، چەندینی تر لە ناوەڕاستی شەقامەکاندا لە بەردەمی ئەو سەیارانەدا پاڵ دەکەوتن کە ڕژنامەکانیان دەگواستەوە. کاتێک لەناو ئەم ڕووداوانە دەڕۆیشتم بۆ لای مۆری، بەزەیی و هەستی مرۆڤانە لە ناومدا زیندوو دەبوونەوە. ئەو سێشەمەیە باسی ژیان و خۆشەویستیمان کرد. باسی شتێکمان کرد کە بەلای مۆریەوە خۆشترین بابەت بوو. بەزەیی و هۆکارەکانی نەبوونی لە ناو کۆمەڵگای ئێمەدا، لە سێیەم سەردانمدا پێش ئەوەی بگەمە نزیک ماڵیان، لە دوکانێک لامدا کە ناوی برێد ئاند سێرگس بوو. عەلاگەکانی ئەو دوکانەم لە ماڵی مۆری بینیبوو، بۆیە وتم ڕەنگە حەزی لە خواردنی ئەوێ بێت. سەبەتەیەکم پڕ کرد لەو خواردنە تازانەی دایان نابوون، بریانی و زەڵاتەی گێزەر و پاقلاوە. خۆم کرد بە ژوورەکەی مۆریدا و عەلاگەکانم بەرز کردەوە وەک ئەوەی بانقم بۆ بڕیبێت. هاوارم کرد کابرای خواردن، کابرای خواردن. مۆری سەیرێکی کردم و زەردەخەنەیەکی کرد. لێی ورد بوومەوە بۆ ئەوەی بزانم نەخۆشیەکە تا کوێ لەگەڵی ڕۆیشتووە. تا ئەو کاتەش پەنجەکانی بە باشی ئیشیان دەکرد. دەیتوانی بنووسێت و پەرداخ بگرێت، بەڵام نەیدەتوانی تا ئاستی سنگی زیاتر قۆڵەکانی بەرز بکاتەوە. تا دەهات کاتێکی کەمتریشی لە مەتبەخەکە و ژووری میوانەکەدا بەسەر دەبرد. زۆربەی کات. هەر لە ژوورەکەی خۆیدا دەمایەوە. لەوێ لەسەر کورسییەک کە هەموو سەرین و بەتانی بوو، پاڵی دەدایەوە، کورسییەکەی لە بەشی خوارەوەی پارچەیەک ئیسفنجی پێوە بوو کە یارمەتی دەدا قاچەکانی ئاسانتر ڕابگرێت. زەنگێکیشی لە تەنیشت خۆیەوە دانابوو. ئەگەر بیویستایە سەری بجوڵێنێت یان وەک خۆی دەیوت بچێتە سەر قەعدەکەی، زەنگەکەی لێدەدا و کۆنی تۆنی بێرسا یان ئامی دەهاتن بەلایەوە. هەڵگرتنی زەنگەکە هەموو جارێ ئاسان نەبوو. هەندێک جار نەیدەتوانی لێی بدات و بەوەش زۆر پەست دەبوو. لێم پرسی کە بەزەیی بە خۆیدا نایەتەوە؟ وەڵامی دامەوە هەندێک جار لە بەیانیاندا بەڵێ. کەمێک بۆ خۆم بێتاقەت دەبم. سەیری جەستەم دەکەم و دەست و پەنجەکانم دەجوڵێنم. ڕاستیەکەی هەر ئەندامێکم کە تا ئێستا بتوانم بیجوڵێنم، دەیجوڵێنم. ئینجا نیگەران دەبم بۆ ئەوەی لە دەستم چووە. هەروەها بۆ ئەو مردنە هێواشەی بەرەو ڕووی دەڕۆم، بەڵام هەر زوو کۆتایی پێ دەهێنم و ناهێڵم زۆر بخایەنێ. هەر ئاوا بە سادەیی، ئەگەر پێویست بکا گریانێکی باشیش دەگریم، بەڵام دوای ئەوە دەست دەکەم بە بیرکردنەوە لەو هەموو شتە باشەی هێشتا لە ژیانمدا ماون، بیر لەو کەسانە دەکەمەوە کە دێن و سەردانم دەکەن، ئەو چیرۆکانەی بۆم دەگێڕنەوە. ئەگەر سێشەممەش بێ بیری لە تۆ دەکەمەوە. لەبەر ئەوەی من و تۆ خەڵکی سێشەممەین. زەردەخەنەیەکم کرد خەڵکی سێشەممە. منیش لەوە بترازێ ڕێگە نادەم زیاتر بەزەییم بە خۆمدا بێتەوە. هەموو بەیانێک تۆزێک بەزەیی چەند فرمێسکێک تەواو. بیرم لە هەموو ئەو کەسانە کردەوە کە دەمناسین. چەندین کاتژمێر لە کاتی ڕۆژانەیان بە بەزەی هاتنەوە بە خۆیاندا بەسەر دەبرد. چەند باشە مرۆڤ ڕۆژانە سنوورێک بۆ بەزەیی بە خۆتا هاتنەوەی دابنێت، کەمێک بگری و دواتر لەسەر ژیانی ئاسایی خۆی بەردەوام بێت. باشە ئەگەر مۆری بەو حاڵ و تەندروستیە خراپەوە بتوانێت ئەوە بکات، ئەی ئێمە بۆ؟ لەو بیرکردنەوانەدا بووم مۆری پێی وتم، میچ، شتەکان تەنها ئەو کاتە کارەساتن کە پێت وابێ کارەساتن. پێم ناخۆشە دەبینم جەستەم بە هێواشی دەتوێتەوە و دواجاریش هیچی لێ نامێنێتەوە. بەڵام لە هەمان کاتدا شتێکی خۆشیش هەیە، ئەویش ئەوەیە کاتێکی زۆرم هەیە بۆ ماڵئاوایی. کەمێک وەستا و ئینجا بە زەردەخەنەیەکەوە وتی، هەموو کەسێکیش ئەوەندە بە بەخت نییە. مۆری لەسەر عەرەبانەکەی بوو، بۆ ساتێک لێی ورد بوومەوە. نەیدەتوانی هەستێتە سەر پێ، بچێتە سەر ئاو، خۆی پاک بکاتەوە. هێشتاش بە خۆی دەوت بە بەخت. تۆ بڵێی بە ڕاست بووبێت؟ پشووێکمان وەرگرت و مۆری چوو بۆ سەر ئاو. منیش چاوێکم گێڕا بە ڕۆژنامەکانی بۆستندا کە لە نزیکی کورسییەکەی مۆریەوە دانرابوون. هەواڵێکی تێدا بوو لەسەر دوو کچی هەرزەکار کە پیاوێکی 73 ساڵەیان ئەشکەنجە دابوو. پاشانیش کوشتبیان و لە ماڵی کابراشدا کردبیان بە ئاهەنگ و شانازیان بە کارەکەیانەوە کردبوو. هەواڵێکی تری تێدابوو لەسەر دادگاییکردنی کەسێک کە پیاوێکی هاوڕەگەزبازی کوشتبوو، دوای ئەوەی کابرای هاوڕەگەزباز لەسەر تەلەفزیۆن وتبووی حەزی لە کابرای بکوژە، ڕۆژنامەکانم خستە لاوە، وەک هەمیشە مۆری بە خۆی زەردەخەنەیەکەوە گەڕایەوە و کۆنی ویستی لەسەر عەرەبانەکەیەوە بەرزی بکاتەوە بۆ سەر جێگەکەی، لێم پرسی دەتەوێت من ئەوانت بۆ بکەم؟ بۆ ساتێک هەموومان بێدەنگ بووین. خۆشم نازانم بۆ ئەو هاوکاریم پێشکەش کرد. مۆری سەیرێکی کۆنی کرد پێی وت دەتوانی فێری بکەی؟ ئەم ئیشە چۆن دەکرێ؟ کۆنی وەڵامی دایەوە بە سەرچاو. کۆنی چی پێوتم ئەوەم کرد. نوشتامەوە و هەردوو دەستم خستە ژێر باڵی مۆری. وەک ئەوەی لە بنەوە باوەش بە قەدەرێکدا بکەم، ئینجا هەستامەوە و ئەویشم لەگەڵ خۆم هێنا. بە شێوەیەکی ئاسایی کاتێک کەسێک هەڵدەگریت چاوەڕێی ئەوە دەکەی قۆڵ یا بە توندی لە لەشت گیر بکەن. بەڵام مۆری نەیدەتوانی ئەوە بکات، چونکە کۆنترۆڵی بەسەر دەستەکانی و بگرە زۆربەی بەشەکانی جەستەیدا نەمابوو. هەستم بەسەری دەکرد کە چۆن لەسەر شانم بە هێواشی دەهات و دەچوو. هەموو جەستەشیم وەک پارچە سەمونێکی تەڕی گەورە بە خۆمەوە نووساندبوو. بە دەنگێکی نزم هاواری کرد ئاخ تەواو. هەڵگرتنی مۆری بەو شێوەیە کاریگەریکی وای لەسەر دروست کردم کە نازانم چۆن وەسفی بکەم. هەر ئەوەندە دەڵێم لەو هەڵگرتنەدا هەستم بە تۆوەکانی مردن دەکرد لە جەستە لاواز و کەم هێزەکەی مۆریدا. خستمەوە سەر جێگەکەی و سەریم لەسەر سەرینەکە جێگیر کرد. لەو کاتەدا بوو کە هەستم کرد بەڕاستی ئەوەندەمان نەماوە بەیەکەوە. زانیم دەبێت شتێک بکەم. ساڵی 1970 لە قۆناغی سێی زانکۆم باوی دیسکۆ و زنجیرە فیلمەکانی ڕۆکییە. لە زانکۆی براندایس لە پۆلێکی کۆمەڵناسی نائاساییدا بۆ وانە خوێندن کۆبووینەتەوە. مۆری بەو وانانە دەڵێت بە گروپ کارکردن. هەموو هەفتەیەک ئەو شێوازانەی مامەڵەکردن دەخوێنین کە خوێندکارەکان لە نێوان یەکتریدا بەکاریان دەهێنن. هەروەها ئەوەش دەخوێنین چۆن ئەو خوێندکارانە مامەڵە لەگەڵ توڕەیی و ئیرەیی پێبردن و گرنگی پێدان دەکەین. بووین بە مشکی تاقیگە. زوو زوو یەکێکمان دەست دەکات بە گریان. من لای خۆمەوە کۆرسەکەم ناوناوە کۆرسی گریان. مۆری پێم دەڵێت دەبێ کراوەتر بم. لەم ڕۆژەدا مۆری داوامان لێ دەکا ڕاهێنانێک بکەین، لە ڕاهێنانەکەدا دەبێت هەموومان هەستینە سەر پێ و دوو دوو جیا ببینەوە. ئینجا یەکێکمان پشت بکاتە ئەوی تر و خۆی بە پشتا بخات. لە هەمان کاتدا چاوەڕێی کەسی بەرامبەر بێت بیگرێتەوە و نەهێڵێت بکەوێت. زۆربەمان حەزمان لە ڕاهێنانەکە نییە، تۆزێک خۆمان دەنوشتێنینەوە و خێرا خۆمان دەگرینەوە. ئەنجا بە شەرمەوە پێ دەکەنین. لە کۆتاییدا یەکێک لە خوێندکارەکان کە کچێکی لاوازی بێدەنگی قژڕەشە و زۆربەی کات بلوزی سپی فش لەبەر دەکات، هەردوو دەستی دەخاتە سەر سنگی چاوەکانی دەنوقێنێت و خۆی بە پشتا دەخات. دەکەوێت و هیچ هەوڵێک نادات خۆی بگرێتەوە. هەر وەک ئەو کچە جوانانەی لە ڕیکلامی چای لیپتۆندا لە شوێنێکی بەرزەوە خۆیان فڕێ دەدەنە ناو ئاوێکی قوڵ و سەلامەت سەر دەردێنێتەوە. کچەکە کە خۆی بە پشتا دەخات و منیش هەر چاوەڕێی ئەوم بەر زەویەکە بکەوێت و بەڵام لە ساتی کۆتاییدا بەرامبەرەکەی شان و سەری دەگرێت و بە توندی بەرزی دەکاتەوە. زۆربەی خوێندکاران دەیکەنە هاوار هاوار و چەپڵە لێدان. مۆری زەردەخەنەیەک دەکات. بۆری ڕوو دەکاتە کچەکە و دەڵێت تۆ چاوت داخست. ئەوە جیاوازیەکە بوو. هەندێک جار مرۆڤ ناتوانێ باوەڕ بەوە بکا کە دەیبینێ. بۆیە دەبێ باوەڕ بەوە بکا کە هەستی پێ دەکا. کەواتە ئەگەر دەتانەوێ خەڵک متمانەتان پێ بکەن، دەبێ ئێوەش هەستی متمانە پێبوونتان بەرامبەر خەڵک هەبێ. تەنانەت کاتێک نازانن بارودۆخەکە چیان لێ دێ، تەنانەت کاتێکیش کە خەریکە دەکەون. سێشەممەی دواتر بە خۆم و عەللاگە خواردنەوە خۆم کرد بە ماڵی مۆریدا. ئەم جارە پاستا بە گەنمەشامی زەڵاتی پەتاتە و کێکی سێوم برد. یەک شتی تریش تۆمارکەرێکی دەنگی لە مارکی سۆنی. بە مۆریم وت بۆیە ئەم تۆمارکەرەم هێناوە بۆ ئەوەی دواتر بیرم بێ باسی چیمان کردووە. دەمەوێت دەنگت تۆمار بکەم و دوایی گوێی لێ بگرمەوە. دوای مردن شتی وا مەڵێ. پێکەنی میچ هەر دەمرم ئەوەندەم نەماوە لێرە. ئینجا سەیرێکی تۆمارەکەی کرد و وتی گەورەشە. لەو کاتەدا هەستم کرد وەک هەر پەیامنێرێکی تر سنووری کەسی مۆریم بەزاندووە. تۆمارکەرەکەم لە نێوان دوو هاوڕێی وەک من و مۆریدا وەک گوێیەکی دەستکرد دەبینێ. پێم وایە لە ناو ئەو کەسانەدا کە سەردانی مۆریان دەکرد و دەیانویست کاتی لەگەڵ بەسەر بەرن. من لە هەموویان زیاتر هەوڵم دەدا سوود لەو سێشەمانە وەربگرم. تۆمارکەرەکەم هەڵگرت و وتم ئەگەر پێی بێزار دەبیت بە کار. قسەکەی پێ بڕیم و بە پەنجەیەک چاویلکەکەی لەسەر لووتی هێنایە خوارەوە و چاویلکەکە بۆ چەند ساتێک لەسەر سنگی بە پەتەکەیەوە ڕاژەنی. سەیری ناوچاوانی کردم و وتی دایبنێ. منیش دامنا. ئینجا بە دەنگێکی نزمتر بەردەوام بوو. میچ تۆ تێناگەی. من دەمەوێ قسەت بۆ بکەم. دەمەوێت پێش ئەوەی بمرم دەربارەی ژیانم قسە بۆ تۆ بکەم. دەمەوێ یەکێک چیرۆکەکەی من ببیستێ. پێم بڵێ تۆ دەبێ بەو یەکە دووسێ جار سەرم بۆ لەقاند. بۆ چەند ساتێک بە بێدەنگی دانیشتین. ئینجا وتی ئەو شتە هەڵە بوو. ڕاستیەکەی ئەو تۆمارکەرە تەنها بۆ ئەوە نەبوو دەنگی مۆری وەک یادگاری لام بمێنێتەوە و تەواو بەڕاستی خەریک بوو بە یەکجاری مۆریم لە دەست دەچوو. هەموومان خەریک بوو مۆریمان لە دەست دەچوو. من، خێزانەکەی، هاوڕێکانی خوێندکارە کۆنەکانی، مامۆستاکانی، هاوڕێی ئەو دۆستە خۆشەویستانی گفتوگەی سیاسی لەگەڵ دەکردن، ئەو کەسانەی سەمایان لەگەڵ کردبوو، هەموومان، منیش پێم وابوو ئەو تۆمارکەرە وەک وێنە و پارچە ڤیدیۆکان هەوڵێکی تری زیندووەکانە بۆ دزینی شتێک لە جانتای مردن. لەگەڵ ئەوەشدا کە مۆری چاوەڕوانی مردنی دەکرد بێت و بیبات لام ئاشکرا بوو بەهۆی ئازایەتی و قسەخۆشی و ئارامگری و کراوەییەکەیەوە لە هەموو ئەو کەسانی دەمناسین جیاوازتر و لە گۆشەنیگایەکی ترەوە سەیری ژیانی دەکرد. گۆشەنیگایەکی جوانتر و ژیرانەتر دیار بوو. نزیکبوونەوە لە مردن شتێکی گەورەی لای مۆری ڕوون کردبۆوە و ئەویش دەیویست ئەو شتە بداتەوە بە زیندووەکان. بێگومان منیش دەمویست ئەو شتە بزانم و تا هەتایە بیرم نەچێتەوە. یەکەم جار کە مۆریم لە بەرنامەی نایتلایندا بینی وتم دەبێت ئێستا مامۆستا کۆنەکەم لە چی شتێک پەشیمان بێت کاتێک دەبینێت مردن بەڕاستی نزیک بۆتەوە. بڵێی خەفەت بۆ ئەوە ئازیزانی بخوات کە لێیان دوورکەوتۆتەوە؟ بڵێی ئێستا حەز بکات شتەکانی بە شێوەیەکی تر بکردایە؟ بە خۆپەرستیەوە لە خۆمم پرسی، میچ ئەگەر تۆ لە شوێنی ئەو بوویتایە خەفەتت بۆ ئەو شتانە دەخوارد کە لە دەستت داون؟ پەشیمان دەبوویتەوە لە نەدرکاندنی ئەو نهێنیانەی نەتدرکاندوون؟ کاتێک ئەمەم بۆ مۆری باس کرد سەرێکی لەقاند و وتی، هەموو کەسێک هەر خەمی ئەمەیەتی، وا نییە؟ بە خۆیان دەڵێن، باشە ئەی ئەگەر ئەمڕۆ دوا ڕۆژی ژیانم بوایە چی؟ مۆری تەواو دەموچاوی خوێندمەوە و پێم وابێت لەوەش تێگەیشت کە نەمدەزانی هەستەکانم چۆنن لەو کاتەدا سەبارەت بە مردنی خۆشم خۆمم هاتە بەرچاو. ڕۆژێک لە کاتی ئامادەکردنی هەواڵێکدا بەسەر مێزەکەمدا دەکەوم و لە کاتێکدا تیمی پزیشکی دەمفڕێنن بۆ نەخۆشخانە. بەڕێوبەرەکەم خێرا بە دزییەوە لاپەڕەی هەواڵەکانی لە ژێر دەستم دەردەهێنێت. مۆری لەپڕ بانگی کردم، میچ. سەرێکم لەقاند و هیچم نەوت. بەڵام مۆری تێگەیشت شڵەژاوم. دەستی پێکردەوە، میچ، ئێمە هەتا خەریک نەبێ بمرین، کولتوورەکەمان هانمان نادا بیر لەم جۆرە شتانە بکەینەوە. ئێمە زۆر بیر لە خۆمان دەکەینەوە، لە ئیشەکەمان، لە خێزانەکەمان، لە پەیداکردنی پارە، لە دابینکردنی قیستی خانوو، لە کڕینی سەیارەی تازە، لە چاککردنەوەی کەلوپەلەکانی ناو ماڵەکانمان و لە چەندین شتی تری تایبەت بە خۆمان و ژیانمان. هەموو ئەمانی دەیانکەین تەنها بۆ ئەوەن لە ژیان بەردەوام بین. هەر لەبەر ئەمەشە فێری ئەوە نابین لە خاڵێکدا بوەستین و ئاوڕێک لە ژیانمان بدەینەوە و بە خۆمان بڵێین تەواو ئەمە هەمووی بوو، یان لە خۆمان بپرسین ئەمە هەموو ئەو ژیانە بوو کە هەوڵم بۆی دەدا و دەمویست بڵێی شتێک لە جێی خۆی نەبێ و من نەمزانیبێ؟ ئەو قسانەی کرد و کەمێک وەستام ئینجا وتی میچ، مرۆڤ دەبێ یەکێک بدۆزێتەوە. بۆ ئەو ڕێگەی ڕێوێنێنی بکات. ئەو شتە هەر لە خۆیەوە ڕوو نادا. چاک دەمزانی مۆری باسی چی دەکا. هەموومان پێویستمان بە مامۆستایە لە ژیانماندا. مامۆستاکەی من لە بەردەمی خۆمدا بوو. دوای بیرکردنەوە بە خۆمم وت زۆر باشە، ئێستا کاتی ئەوەیە تێبگەم. ئەگەر من ئەوەندە بە بەخت بم ئەو خوێندکارە بم کە مۆری لێی تێگەیشتووە، دەبێ ببمە خوێندکارێکی باش. ئەو ڕۆژە کە گەڕامەوە بۆ ویلایەتەکەی خۆم، هەر لە فڕۆکەکەدا لەسەر پارچە کاغەزێکی زەرد لیستێکم لەو شتانەی لە ژیانمدا تێگەیشتنیان بەلای زۆربەمانەوە قورسە دروست کرد. لە ئاسوودەییەوە بۆ بەساڵاچوون و لەوێوە بۆ منداڵبوون و مردن. بێگومان لەسەر ئەم بابەتانە هەزاران کتێب و چەندین بەرنامەی تەلەفزیۆنی و دانیشتن لەگەڵ کەسانی پسپۆڕ هەبوون. ئەمریکا بۆ بابەتی یارمەتیدانی خود وەک بازاڕێکی ئێرانی لێ هاتبوو، بەڵام لەگەڵ ئەوەشدا هیچ وەڵامێکی ڕوون و ئاشکرا لەسەر ئەو بابەتانە لەبەردەستدا نەبوون. ئایا گرنگی بە خەڵک دەدەیت یان تەنها خزمەتی منداڵەکەی ناو خۆت دەکەیت؟ دەگەڕێیتەوە بۆ کلتورە تەقلیدیەکان یا هەموو بیر و کردارە تەقلیدیەکان بە بێ بەها تەماشا دەکەیت؟ بە دوای سەرکەوتندا ڕادەکەیت یان بە دوای سادەییدا؟ هەر ئەوەیە بە دەم دەیڵێی نەخێر. یان ئەوەی دەتەوێت دەتوانیت بە کرداریش ئەنجامی بدەیت. هەموو ئەوەی دەمزانی ئەمە بوو. مۆری مامۆستا کۆنەکەم لەوەدا نەمابوو هەوڵ بدا زیاتر بژی. لەبەر دەرگای مردن ڕاوەستابوو، گوێی هەڵخستبوو، فیکەکەی بۆ لێدا و بڕوات. مۆری لەم قۆناغەی نەخۆشیەکەیدا بۆی ڕوون بووبۆوە لە ژیاندا چی گرنگە و چی گرنگ نییە. منیش دەمویست بگەمە ئەوە. لە تەواوی ژیانمدا هەر کەسێکم بینیبێت و ناسیبێت هەر ئەمەی ویستووە. بۆی ڕوون ببێتەوە چی گرنگە و چی گرنگ نییە. مۆری هەمیشە ئەمەی پێ دەوتم، چ پرسیارێکت هەیە بیکە، بۆیە منیش ئەم لیستەم دروست کرد تا لەسەر یەکە یەکەیان گفتوگۆ لەگەڵ مۆری بکەم، مردن، ترس، پیربوون، چاوچنۆکی، هاوسەرگیری، خێزان، کۆمەڵگا، لێخۆشبوون، ژیانێکی مانادار. کاتێک. بۆ چوارەم جار گەڕامەوە بۆ وێست نیوتن بۆ لای مۆری لیستەکە لە جانداکەمدا بوو ئەو ڕۆژەی گەڕامەوە سێشەمەی کۆتایی مانگی ئاب بوو سیستەمی فێنککەرەوەی فڕۆکەخانە تێکچوو بوو خەڵک خۆیان باوەشێن دەکرد و بە توڕەییەوە خێرە خێرە ئارەقیان دەسڕی سەیری هەر دەموچاوێکم دەکرد ئاگری لێ دەباری. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی هەشتەم. لە قۆناغی چواری زانکۆم لەو سێ ساڵەی پشوودا زۆربەی ئەو وانانەم خوێندووە. کە پەیوەندیان بە کۆمەڵناسیەوە هەبووە. تەنها ئەم ساڵم ماوە و دوای ئەوە بڕوانامەکە وەردەگرم. مۆری پێشنیاری ئەوەم بۆ دەکات دەست بە کارکردن لەسەر توێژینەوەی دەرچوونەکەم بکەم. پێی دەڵێم بەڵام نازانم لەسەر چی بابەتێک بنووسم. وەڵامم دەداتەوە هەرچییەکت حەز لێیە لەسەر ئەوە دەهێنین و دەیبەین. تا دواجار لەسەر بابەتێک ڕێک دەکەوین. لە ناو ئەو هەموو بابەتەدا بڕیارێک دەدەم لەسەر وەرزش بنووسم. پاش ماوەیەکی کەم پڕۆژەیەکی یەک ساڵی دەست پێ دەکەم لەسەر ئەوەی چۆن یاریی تۆپی پێ لە ئەمریکاتا بۆتە یارییەکی ئەوەندە بڵاو کە تەنانەت وەک بۆنەیەکی ئاینی یان تریاکی کۆمەڵگەیی لێ هاتووە. تا ئەو کاتەش نازانم کە ئەم پڕۆژەیە لە ڕاستیدا ڕاهێنانە بۆ پیشەی داهاتووی ژیانم یان نا. تەنیا ئەوەندە دەزانم ئەم کارەم دەرفەتی ئەوەم دەداتێ بەردەوام بم لەسەر دانیشتنە هەفتەییانەکانم لەگەڵ مۆریدا. بە یارمەتی مۆری تا بەهاری ئەو ساڵە توێژینەوەیەکی 112 لاپەڕەیی دەنووسم کە هەموو زانیارییەکانی ناویم بە گەڕان دۆزیوەتەوە و لە کۆتایی توێژینەوەکەشدا ئاماژەم بە سەرچاوەکانیان کردووە. بەرگێکی چەرمم لە توێژینەوەکەم گرتووە و زۆر ڕێک و پێکە. وەک یاریزانێکی بەیسبۆڵ کە یەکەم گۆڵی بردنەوەی کردبێت، دێمە بەردەم مۆری و توێژینەوەکەمی نیشان دەدەم. یەکسەر پێم دەڵێت پیرۆزە. ئەو پەڕەکان هەڵدەداتەوە و منیش لە جێی خۆمەوە زەردەخەنە دەکەم. چاو بە ژوورەکەیدا دەگێڕم، لە ڕەفەی کتێبەکان و زەویە تەختەکە و فەرشەکە و قەنەفەکە ورد دەبمەوە. لەپڕ ئەوە دێتە خەیاڵم کە من لەو ژوورەدا شوێن نییە لێی دانەنیشتبێتم. مۆری بەدەم ڕێکردنی چاویلکەکەیەوە دەڵێت نازانم بڵێم چی میچ. ئەم کارەت ئەوەندە باشە ناچارمان دەکا وەرت بگرینەوە بۆ خوێندنی ماستەر و دکتۆرا. منیش دەڵێم مۆری گیان من و ماستەر و دکتۆرایان نەوتووە. ڕاستە من گاڵتەم بە مەسەلەکە دێت، بەڵام لە لایەکەوە شتەکە ئەوەندەش کەم نییە. بەشێکم لە دەرچوون لە زانکۆ دەترسێت و بەشێکیشم تامەزرۆی ئەوەیە دەربچم و بڕۆم دووبارە مەسەلەی دوو شتە دژبەیەکەکە لە مێشکمدا سەر هەڵدەداتەوە. مۆری توێژینەوەکەم دەخوێنێتەوە و منیش سەیری دەکەم. لە دڵی خۆمدا بیر دەکەمەوە دەبێ ژیانی دوای دەرچوون لە زانکۆ چۆن بێت. دەرکەوتنی مۆری لە بەرنامەکەی تێد کۆپێڵدا و ئەو پێشوازیە گەرمەی لە بەرنامەکە کرا وای کرد ئامادەکارەکانی بەرنامەی نایتلاین بۆ جاری دووەم چاوپێکەوتن لەگەڵ مۆری بکەنەوە. لە جاری دووەمدا وێنەگرەکان و ئامادەکارانی بەرنامەکە کاتێک خۆیان کرد بە ژووردا وەک ئەندامی خێزانەکە وابوون. کۆپێڵ خۆشی زۆر لە جاری یەکەم ڕوو گەشتر بوو. مۆری و تێد پێش ئەنجامدانی چاوپێکەوتنە سەرەکییەکە هیچ ئامادەکارییەکیان نەکرد، لە جیاتی ئەوە هەندێک چیرۆکیان لەسەر منداڵی خۆیان بۆ یەکتر گێڕایەوە. کۆپێڵ باسی گەورەبوونی خۆی کرد لە ئینگلتەرا و مۆریش باسی گەورەبوونی خۆی کرد لە برۆنۆکس. مۆری کراسێکی شینی قۆڵدرێژی لەبەردا بوو، زۆربەی کات سەرمای بوو، تەنانەت ئەو کاتەش کە لە دەرەوە پلەی گەرما 40 بوو. بەڵام کۆپێل چاکەتەکەی داکەند و بە کراس و بەینباخەوە چاوپێکەوتنەکەی دەست پێکرد. وا دیار بوو مۆری چین چین کۆپێڵ هەڵبداتەوە، هەر چاوپێکەوتنەکە و چینێک کامێراکە کەوتە کار و کۆپێڵ بە مۆری وت باش دیاریت. هەموو هەروام پێ دەڵێن. دەنگەکەشت باشە. هەموو هەروا پێم دەڵێن. ئەی کەواتە بە چیدا دەزانی بەرەو کۆتایی دەڕۆی؟ مۆری ئاهێکی هەڵکێشا تێد جگە لە خۆم کەس ئەوە نازانێ بەڵام من بۆ خۆم دەزانم ئەوەندەم نەماوە. بەو قسە و جوڵانەدا کە دواتر کردنی شتەکە لای ئێمەش ڕوون بۆوە. ئەم جارەیان مۆری نەیدەتوانی وەک جاری پێشوو بە دڵی خۆی دەست بجوڵێنێت. هەندێ وشەی بە قورسی بۆ گۆ دەکران و جارجاریش دەنگی نەدەهاتە دەرەوە. لەوە دەچوو دوای چەند مانگێکی کەم بە تەواوەتی لە قسەکردن بکەوێت. مۆری بە کۆپێلی وت هەستەکانم بەم شێوەیەن کە ئێستا پێت دەڵێم. کاتێک هاوڕێ و خەڵکی تر دێن بۆ لام زۆر باشم. ئەو پەیوەندییانەی خۆشەویستییان تێدایە دڵخۆش و گەشبینم دەکەن. بەڵام با هەڵیشت نەخەڵەتێنم هەندێک ڕۆژیش خەمێکی زۆر دامدەگرێ. هەندێک شت دەبینم ڕوودەدەن و دەمترسێنن. بە خۆم دەڵێم باشە دەستەکانم لە ئیش بکەون چی بکەم؟ ئەی ئەگەر لە دەم کەوتم چی من زۆر گرنگی بە قوتدان و خواردن نادەم بۆیە لە ڕێی سۆندەشەوە خواردنم بدەنێ کێشەم نییە بەڵام دەنگەکەم نەمێنێ چی بکەم؟ دەستەکانم لە ئیش بکەون حاڵم باش نابێ. تێد. دەم و دەست دوو ئەندامی زۆر گرنگی جەستەم منن بە دەم قسە دەکەم و بە دەستەکانیشم جوڵە من بەم دوانە پەیوەندی لەگەڵ خەڵک و دەوروبەردا دەکەم کۆپێڵ لێی پرسی ئەو کاتی ئیتر قسەت بۆ ناکرێ چۆن پەیوەندی لەگەڵ دەوروبەرەکەت دەکەی؟ مۆری شانێکی هەڵتەکاند و وتی، بەڕاستی نازانم. ڕەنگە داوا بکەم تەنها پرسیارێ بڵێ و نەخێرم لێ بکەن. وەڵامەکەی مۆری ئەوەندە سادە بوو کۆپێڵ پێکەنی. ئەم جارە کۆپێڵ پرسیاری لە مۆری کرد دەرباری بێدەنگی و بە باسی ماوری ستەین دەستی پێکرد. ماوری ئەو هاوڕێ خۆشەویستەی مۆری بوو کە وتەکانی مۆری گەیاندبووە دەزگەی چاپ و بڵاوکردنەوەی بۆستن گڵۆب. مۆری و ماوری لە سەرەتای شەستەکانەوە لە زانکۆی براندایس پێکەوە مامۆستا بوون. ماوەیەک لەوەو بەر بەهۆی نەخۆشیەوە ماوری کەڕ ببوو. کۆپێڵ هێنایە بەر چاوی خۆی ڕۆژێک ئەو دوانە یەکتر ببینن یەکێکیان ناتوانێت قسە بکە و ئەوی ترشیان کەڕە. تۆ بڵێی چی دەربچێت؟ مۆری زۆر بە سادەی وەڵامی کۆپێڵی دایەوە. تێد گیان، دەستی یەکتر دەگرین و دونیایەک خۆشەویستی ئاڵوگۆڕ دەکەین. من و ماوری 35 دانە ساڵە هاوڕێین. مرۆڤ بۆ ئەوەی هەست بە 35 ساڵ هاوڕێتی بکات، پێویستی بە قسە و بیستن نییە. لە دوای بەشی یەکەمی بەرنامەکەوە مۆری ژمارەیەکی زۆر نامە و ئیمێڵی بۆ هاتبوو، پێش ئەوەی چاوپێکەوتنی دووەم تەواو ببێت، مۆری یەکێک لە نامەکانی بۆ کۆپێڵ خوێندەوە. نامەکە لە ویلایەتی پەنسلڤانیاوە لەلایەن مامۆستاکەوە نێردرابوو، کە وانەی تایبەتی بە پۆلێکی نۆ خوێندکاری دەوتەوە. هەریەک لەو منداڵانەی لەو پۆلەدا بوون یان دایکیان نەمابوو یان باوک. مۆری بە وریایەوە چاویلکەکەی خستە سەر لووتی و بە کۆپێڵی وت، گوێ بگرە بزانە چیم وەڵامی ئەو مامۆستایە داوەتەوە. مامۆستا باربارای ئازیز، نامەکەت زۆر کاری تێکردم. هیچ گومانم نییە ئەوەی تۆ بۆ ئەو منداڵە بێ دایک یان بێ باوکانی دەکەی ئێجگار گرنگ و پیرۆزە. منیش هەر منداڵ بووم کە دایکم مرد. کامێراکان وێنەیان دەگرت، مۆری دەستی گیر برد بۆ چاویلکەکەی و کەمێک جوڵاندی، ئینجا لە قسەکردن وەستا و لێوی خۆی گست، مۆری قوڕگی پڕ بوو لە گریان و ئەوەندەی بڵێی یەک دوو فرمێسک بە چاوەکانیدا هاتە خوار. مۆری بە گریانەوە بەردەوام بوو لە خوێندنەوەی نامەکە. منیش هەر منداڵ بووم کە دایکم مرد. بەڕاستی کارەساتێکی ئێجگار قورس و ناخۆش بوو لەسەرم. خۆزگە منیش پۆلێکی وەک ئەوەی تۆم دەست بکەوتایە تا تیایدا باسی ئازارەکانی خۆم بکەم. مامۆستا باربارا بڕوا بکە حەزم دەکرد منیش لەو پۆلەی تۆدا بوومایە لەبەر ئەوەی گریانەکە تەواوی قۆرگی مۆری گرت. لەبەر ئەوەی مردنی دایکم زۆر تەنیای کردم. کۆپێل لێی پرسی، مۆری تۆ 70 ساڵ پێش ئێستا دایکت مردووە، تا ئێستاش ئاوا ئازارت دەدات؟ مۆری بە دەنگێکی نزم وەڵامی دایەوە، بێگومان. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی نۆیەم. تەمەنی هەشت ساڵان بوو. پەیامێکیان لە نەخۆشخانەوە پێگەیشت. لەبەرئەوەی باوکی پەناهەندەیەکی ڕووسی بوو، نەیدەتوانی ئینگلیزی بخوێنێتەوە. بۆیە دەبوو مۆری هەواڵەکە ئاشکرا بکات. وەک خوێندکارێک هەستابێتە سەر تەختە، دەستی کرد بە خوێندنەوەی بەڵگەنامەی مردنی دایکی. بە داخ و پەژارەیەکی زۆرەوە پێتان ڕادەگەیەنین کە ئەمە یەکەم ڕستەی ناو نامەکە بوو. لە بەیانی ڕۆژی بە خاک سپاردنەکەدا خزمان هاتن بۆ ماڵی مۆری کە لە باڵەخانەیەکدا بوو لە ناو بەشە هەژارەکەی مانهاتن. پیاوەکان قاتی ڕەشیان لەبەردا بوو، ژنەکانیش سەرپۆشی ڕەشیان بەسەردا دابوو. منداڵانی گەڕەک بە ڕێگەوە بوون بۆ قوتابخانە. کاتێک بەلای مۆریدا تێپەڕین، مۆری سەری داخست و شەرمی دەکرد لەوەی هاوپۆلەکانی بەو شێوەیە بینیویانە. یەکێک لە پوورەکانی کە ژنێکی کەڵەگەت بوو، باوەشی بە مۆریدا کرد و بە گریانەوە وتی، مۆری گیان، ئاخر ئێستا چی دەکەی بە بێ دایک؟ چیت لێ دەردەچێ تۆ؟ مۆریش دەستی کرد بە گریان، هاوپۆلەکانی ڕایان کرد. لە گۆڕستانەکە. مۆری لە نزیکەوە سەیری گۆڕی دایکی دەکرد کاتێک خۆڵەکەیان تێدەکردەوە. هەوڵی ئەدا ئەو ساتە جوان و ناسکانە بە بیر خۆی بێنێتەوە کە لەگەڵ دایکیدا بەسەری بردبوون. دایکی مۆری تا ئەو کاتەش کە نەخۆش کەوت لەسەر دوکانێکی شیرینی بوو. بەڵام دوای ئەوەی نەخۆشی بەرۆکی گرت زۆربەی کاتەکانی بە خەوتن یان دانیشتن لەبەر پەنجەرەی ژوورەکان بەسەر دەبرد. تەواو لاواز و بێهێز ببوو. هەندێک جار هاواری لە کوڕەکەی دەکرد دەرمانەکانی بۆ بەرێت. مۆری منداڵیش کە هێشتا خەریکی یاریکردن بوو لە کۆڵان، خۆی لێ کڕ دەکرد، لە مێشکی خۆیدا وای بیر دەکردەوە ئەگەر نەخۆشیەکی دایکی پشتگوێ بخات، نەخۆشەکە دەپوکێتەوە و دایکی چاک دەبێتەوە. ئاخر منداڵ لەو ڕێگەیەوە زیاتر بە چ ڕێگەیەکی تر دەتوانن ڕووبەڕووی مردن ببنەوە؟ باوکی مۆری کە هەموو بە چارلی بانگیان دەکرد، لە ترسی خزمەتی سەربازی لە سوپای ڕووسیادا بە ناچاری بەرەو ئەمریکا هەڵهاتبوو. لەوێ ئیشی کڕین و فرۆشتنی فەرووی دەکرد، بەڵام زۆربەی کات بێکار بوو. نە خوێندبووی نە ئینگلیزیشی دەزانی. لەبەرئەوە زۆر هەژار بوو. خێزانەکەی زۆربەی کات لەسەر خێری خەڵک دەژیان. شوقەکەیان پشتی بە پشتی دوکانێکی شیرینیەوە بوو. شوێنێکی تاریکی پڕ درزی ناخۆش بوو. ماڵی مۆری هیچیان نەبوو ژیانیان خۆش و ئاسان بکات. نە ئۆتۆمبێل نە هیچ. هەندێک جار بۆ پەیداکردنی پارە مۆری و برا بچووکەکەی کە ناوی دەیڤد بوو بە 5 سەنت بەر دەرگای ماڵانیان دەشت. دوای مردنی دایکیان دوو براکە نێردران بۆ ئوتێلێک لە ویلایەتی کۆنێکتیکت. لەوێ بە چەند خێزانێک یەک کابینەی گەورە و مەتبەخێکی هاوبەشیان دەست کەوت. خزمەکانیان دەیانوت ئەوێ هەواکەی پاکە و بۆ مناڵەکان باشە. مۆری و دەیڤد پێشتر لە ژیانیاندا هەرگیز ئەوەندەیان سەوزایی نەبینیبوو. ڕایان دەکرد و لە کێڵگەکاندا یاریان دەکرد. شەوێکیان دوای نانی ئێوارە دوو براکە پێکەوە چوون بۆ پیاسە و پاش کەمێک باران دایکرد. بەڵام لە جیاتی ئەوەی بێنە ماڵەوە چەند کاژمێرێک لە دەرەوە سوڕانەوە. بۆ سبەینێ کاتێک لە خەو هەستان مۆری بە دڵێکی خۆشەوە لە جێگەکەی دەرپەڕی و بە براکەی وت دەی هەستە، هەستە خێرا. ناتوانم. ناتوانم چییە؟ هەستە دەی. دەیڤد بە دەموچاوێکی تۆقیوەوە وتی ناتوانم لە جێی خۆم جوڵەم بۆ ناکرێ. دەیڤد ئیفلیج ببوو، بێگومان هۆکار بارانەکە نەبوو. بەڵام منداڵێکی وەک مۆری لەو کاتەدا لەوە تێنەدەگەیشت کە تا ماوەیەکی زۆر دەیڤد بەردەوام دەبرا بۆ نەخۆشخانە و دەهێنرایەوە. دوو ئاسنیان لە قاچی بەست کە وایان دەکرد لە کاتی ڕۆیشتندا بشەلێت. بە درێژایی ئەم ماوەیە مۆری لە بەرامبەر حاڵی براکەیدا هەستی بە لێپرسراوێتێکی گەورە دەکرد. بەیانیان دەڕۆیشت بۆ پەرستگەی تایبەتی جوولەکەکان. بە تەنیا دەڕۆیشت لەبەر ئەوەی باوکی پیاوێک نەبوو بڕوای بە ئایین و شتی وا هەبێت. لەوێ لە نێوان ئەو پیاوانەدا ڕادەوەستا کە بە خۆیان و قەمسەڵە درێژە ڕەشەکانیانەوە وەک دارێکی بەرز دەشنانەوە. مۆری ڕادەوەستا و لە خوا دەپاڕایەوە بەزەیی بە دایکە کۆچکردووەکەیدا بێتەوە و برا نەخۆشەکەشی چاک بکاتەوە. لە دوانیوەڕوانیشدا مۆری لە وێستگەی شەمەندەفەرەکە ڕادەوەستا و گۆڤاری دەفرۆشت. چی دەست دەکەوت دەیدا بە خێزانەکەی بیدەن بە خواردن. ئێوارانیش سەیری باوکی دەکرد کە چۆن بەو پەڕی بێدەنگیەوە نانی دەخوارد. مۆری هەمیشە ئاواتی دەخواست باوکی کەمێک سۆز و خۆشەویستی بۆ دەرببڕێت، بەڵام ئەو خۆزگەی مۆری هەرگیز نەهاتە دی. لە تەمەنی نۆ ساڵیدا مۆری هەستی کرد بارێکی زۆر قورس کەوتۆتە سەر شانی، بەڵام خۆشبەختانە دوای ساڵێک باوەشێک کرایەوە، باوەشی ئیڤای باوەژنی. ئیڤا پەناهەندەیەکی ڕۆمانی باڵاکورت بوو، دەموچاوێکی ئاسایی و قژێکی قاوەیی لوولی هەبوو، لەگەڵ هێز و توانای دوو ژن بە مامەڵەکردنە خۆشەکەی تا ڕادەیەکی زۆر ئەو کەشە تاریکیەی ڕووناک کردەوە کە باوکی مۆری لە ماڵەکەدا دروستی کردبوو. ئیڤا تا مێردە تازەکەی لە قسەکردن تەواو نەبوایە قسەی نەدەکرد. شەوانیش گۆرانی بۆ منداڵەکان دەوت و. بە دەنگە ئارامکەرەوەکەی، ئامۆژگارییەکانی و کەسایەتیە بەهێزەکەی دڵی مۆری خۆش دەکرد. کاتێک دەیڤد کە هێشتا هەر ئاسنەکان بە قاچیەوە بوون لە نەخۆشخانە دەرچوو، لەگەڵ مۆری بە تەنیشت یەکەوە لەسەر هەمان جێگە لە مەتبەخەکە دەخەوتن. هەموو شەوێک پێش خەوتن ئیڤا دەچوو بۆ لایان و ماچی دەکردن. چۆن بەچکە سەگێکی بچووک چاوەڕێی شیر دەکا، مۆری ئاوا چاوەڕێی ئەو ماچانە بوو. مۆری لە قووڵایی ناخیەوە هەستی کرد کە دووبارە دایکی هەیە. هەژاری بەرۆکی خێزانەکەی بەر نەدەدا. ئێستا ماڵی مۆری لە برۆنۆکس دەژیان، لە شوقەیەکی دووژووریدا کە بە خشتی سوور دروست کرابوو. شوقەکە لەسەر شەقامی تێرمۆند بوو، لە تەنیشتیشیەوە کێڵگەیەکی بیرە دروستکردنی ئیتاڵییەکانی لێبوو کە تیایدا ئێوارانی هاوین بە ساڵاچۆن یاریی بۆڵینگی سەر چیمەنیان لێدەکرد. بەهۆی گرانیە گەورەکەی ئەمریکاوە کاری باوکی مۆری زیاتر ڕووی لە کزبوون کردبوو. هەندێک جار کاتێک خێزانەکە بۆ نانی ئێوارە کۆدەبوونەوە، لە نانی وشک زیاتر هیچی تر نەبوو ئیڤا بیخاتە سەر سفرە. هەموو جارێکیش دەیڤد دەیپرسی چی ترمان هەیە؟ ئیڤاش وەڵامی دەدایەوە هیچی تر. کاتێک ئیڤا مۆری و دەیڤیدی دەبردە سەر جێگاکەیان، بە زمانی یەدی گۆرانی بۆ دەوتن. ئیڤا تەنانەت گۆرانییەکانیشی هەژارانە و دڵتەنگکەر بوون. یەکێک لە گۆرانییەکان باسی کچێکی جگەرەفرۆشی دەکرد کە دەڵێت، تخوا جگەرەیەکم لێ بکڕن، جگەرەکانم وشکن، باران تەڕی نەکردوون، بەزەییتان پێمدا بێتەوە، بەزەییتان پێمدا بێتەوە. سەرەڕای ئەو بارە ناهەموارەی خێزانەکەی پێیدا تێدەپەڕی، مۆری فێری خۆشەویستی و گرنگی پێدان بوو، لە قوتابخانەشدا ئیڤان لە پلەی نایاب کەمتری قبوڵ نەبوو، چونکە ئیڤان خوێندنی وەک تاکە ڕێگە دەبینی بۆ ڕزگارکردنی خێزانەکە لە هەژاری. خۆشی دەچوو بۆ قوتابخانەی ئێواران بۆ ئەوەی ئینگلیزیەکەی باش بکات. لە ڕاستیدا مۆری بەهۆی ئیڤاوە حەزی لە خوێندن کرد، شەوان لەبەر ڕووناکی چرایەک لەسەر مێزی نانخواردنەکەی مەتبەخ سەعی دەکرد، بەیانیانیش دەچوو بۆ پەرستگا بۆ نزاکردن بۆ دایکە کۆچکردووەکەی. مۆری لەلایەن باوکیەوە ئاگادار کرابۆوە کە هەرگیز باسی دایکی نەکات، بۆ ئەوەی دەیڤد وابزانێت کە ئیڤا دایکی ڕاستەقینەیەتی. لەگەڵ ئەمەشدا مۆری بۆ زیندوو هێشتنەوەی یادگاریەکانی دایکی ئامادە نەبوو واز لە سەردانی کردنی پەرستگە بهێنێت، بەڵام بەڕاستی ئەوە بارێکی گران بوو لەسەر مۆری. بۆ ماوەی چەند ساڵێکی زۆر تاکە شتێک کە مۆری لە دایکیەوە بۆی جێمابوو بەڵگەنامەی مردنەکەی بوو. لەو ڕۆژەوەی بەدەستیان گەیشت لای خۆی شاردبوویەوە و بۆ هەتا هەتایەش لای خۆی پاراستی. لە سەردەمی قات و قوڕێ گەورەکەی ئەمریکادا کاتێک مۆری هەرزەکار بوو، ڕۆژێک باوکی لەگەڵ خۆی بردی بۆ ئەو کارگەی فەروەی کاری لێ دەکرد. چارلی دەیویست کارێک بۆ مۆری بدۆزێتەوە. مۆری چووە ناو کارگەکەوە و دەست بەجێ هەستی کرد لە شوێنێکدایە هەر چوار لای گیراوە و هیچ دەرگایەکی نییە مرۆڤ لێوەی ڕابکات. ژوورەکە گەرم و تاریک بوو. جامی پەنجەرەکان چەندین چین پیسیان لەسەر نیشتبوو، مەشینەکان بە قایمی پێکەوە بەسترابوون و وەکو سکە و تایە ئاسنەکانی شەمەندەفەر بەیەکدا چووبوون. پارچەی بچووک بچووکی فەروەکان بەرز دەبوونەوە و هەوای ژوورەکەیان چڕ دەکردەوە. کرێکارەکانیش بەسەر دەرزییەکانیاندا چەمابوونەوە و خەریکی شت دوورین بوون. خاوەنی کارگەکە زوو زوو دەردەکەوت و بە ناو ڕیزەکاندا دەهات و دەچوو، هاواری بەسەر کرێکارەکاندا دەکرد و پێی دەوتن خێراتر کار بکەن. مۆری بە ئاستەم هەناسەی بۆ دەدرا. بە ترسێکی زۆرەوە لە تەنیشت باوکیەوە ڕاوەستابوو، هەر لە خوا دەپاڕایەوە خاوەن کارگەکە هاوار بەسەر ئەویشدا نەکات. لە کاتی نانخواردنی نیوەڕۆدا چارلی مۆری برد بۆ لای خاوەن کارگەکە و داوای لێکرد ئەگەر کارێک هەبێت بۆ مۆری کوڕی بیداتێ. لە ڕاستیدا کار بۆ گەورەکانیش نەبوو، ئەنجا بۆ بچووکەکان کەسێکیش ئامادە نەبوو لە دۆخێکی وادا واز لە ئیشەکەی بهێنێت. ئەو هەواڵە بۆ مۆری خەڵاتێکی خوایی بوو، چونکە مۆری زۆر ڕقی لە شوێنەکە بوو، بۆیە هەر لەوێدا بەڵێنێکی تری بە خۆی دا و تا کۆتایی ژیانیشی بردیە سەر. مۆری بە خۆی وت. بەڵێن بێ هیچ کاتێک کارێک نەکەم چەوساندنەوەی کەسێکی تری تێدا بێ، هەرگیز ڕێگە بە خۆم نەدەم لەسەر ئارەقە و هیلاکی یەکێکی تر گیرفانم پڕ بکەم. ئیڤا جار جار لە مۆری دەپرسی کە گەورە بووی حەز دەکەی ببی بە چی؟ مۆریش دەیوت نازانم. مۆری حەزی لە پارێزەری نەبوو، لەبەرئەوە نەیدەویست بچێتە کۆلێژی یاسا. لە خوێنیش دەترسا، لەبەر ئەوە حەزی لە کۆلێژی پزیشکیش نەبوو. ئیڤا دووبارە لێی دەپرسی ئەی کەواتە دەتەوێ ببی بە چی؟ ئەوە بوو دواتر بە ڕێکەوت باشترین مامۆستای ژیانم پیشەی مامۆستایی هەڵبژارد. مامۆستا ئەوەندە کاریگەرە بۆ خۆشی نازانێت کاریگەریەکەی کەی و لە کوێدا تەواو دەبێت. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی دەیەم. مۆری وتی با بە ئەمە دەست پێ بکەین. هەموو کەسێک دەزانێ دەمرێ، بەڵام کەس باوەڕ بەو قسەیە ناکا. ئەو سێشەممەیە مۆری زۆر جددی بوو. بابەتی گفتوگۆکەشمان مردن بوو. یەکەم شت لە لیستەکەمدا پێش ئەوەی بگەمە ماڵیان، مۆری هەندێک شتی لەسەر پارچە کاغەزێک نووسیبوو بۆ ئەوەی بیری نەچنەوە و دواتر باسیان بکات. ئەو کاتە نەخۆشیەکە وای لە دەستوخەتی کردبوو کە جگە لە خۆی کەسی تر بۆی نەدەخوێندرایەوە. خەریک بوو نزیک دەبووینەوە لە ڕۆژی جیهانی کرێکاران. لە پەنجەرەی ژوورەکەی مۆرییەوە چاوم لە درەختەکانی ناو حەوشەی دواوەی خانووەکە بوو. گوێشم لە دەنگی ئەو منداڵانە بوو کە لە دەرەوە یارییان دەکرد. هەفتەیەکی تر قوتابخانە دەست پێ دەکردەوە و ئیتر ئەو ئازادییەیان نەدەما. لە دیترۆیتیش بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و مامەڵەی خراپی دەزگای ڕاگەیاندنەکە هەموو مانگرتووەکان دەنگی خۆیان خستبووە پاڵ یەک و بە نیازی خۆپیشاندانێکی گەورە بوون دژی خاوەن کارەکانیان. کاتێک بە ئاسمانەوە بووم بۆ لای مۆری لە فڕۆکەکەدا هەواڵێکم لەسەر ژنێک خوێندەوە کە مێردەکەی و دوو کچەکەی خۆی لە خەودا کوشتبوو. ئەمە گوایە ویستویەتی بیانپارێزێت لە خەڵکی خراپ. لە کالیفۆرنیاش پارێزەرەکانی ناو دادگایەکەی ئۆجەی سیمسۆن تەواو بەناوبانگ ببوون. لێرەش لە ژوورەکەی مۆریدا ڕۆژە بەنرخەکان یەک لە دوای یەک تێدەپەڕین. پێکەوە دانیشتبووین و تازەترین ئامێری ماڵەکەش کە ئامێرێکی ئۆکسجین پێدان بوو لە تەنیشتمانەوە بوو. ئامێرەکە بچووک بوو. بەرزێکی تا ئەژنۆ دەهات، ئاسانیش دەگوێزرایەوە. مۆری لەو شەوانەدا کە نەیدەتوانی هەوای تەواو هەڵبژێت، بۆریە پلاستیکە دەم کراوەکەی دەخستە سەر لووتی و هەوای هەڵدەمژی. من حەزم نەدەکرد هیچ ئامێرێک بە مۆریەوە ببینم، لەبەرئەوە کاتێک قسەی دەکرد هەوڵم دەدا چاوم نەخەمە سەر ئامێرەکە. دووبارە وتیەوە، هەموو کەسێک دەزانێ دەمرێ، بەڵام کەس باوەڕ بەو قسەیە ناکات. ئاخر ئەگەر باوەڕمان پێ بکردایە شتەکانمان بە شێوەیەکی جیاواز لەوەی ئێستا دەکرد. منیش وتم کەواتە ئێمە لە بابەتی مردندا خۆمان هەڵدەخەڵەتێنین. بەڵێ وایە. بەڵام چارەسەری هەیە، ئەویش ئەوەیە بەڕاستی باوەڕ بەوە بکەی کە دەمری و خۆتی بۆ ئامادە بکەی. بەو شێوەیە دەتوانی ژیانێکی باشتر و بەرهەمدارترت بژیت. بەس مۆری مرۆڤ چۆن بتوانێ خۆی بۆ مردن ئامادە بکا؟ ئەوە بکە کە بوداییەکان دەیکەن، هەموو ڕۆژێک کە لە خەو هەستای وا دابنێ چۆلەکەیەکی بچووک لەسەر شانتە و لێت دەپرسێت بڵێی ئەمڕۆ ڕۆژەکە نەبێ؟ ئەی باشە ئامادەی بۆ ڕۆیشتن؟ ئایا خەریکی کردنی ئەوەیت کە دەبێ بیکەی؟ ئایا لە هەوڵدای بۆ ئەوەی ببی بەو کەسی دەتەوێت؟ سێرێکی سەرشانی خۆی کرد وەک ئەوەی چۆلەکەکەی لێبێت ئینجا وتی چۆلەکە گیان ئەمڕۆ ڕۆژەکەیە یان نا؟ مۆری زۆر ئازادانە لە هەموو ئاینەکانەوە و. وتە و ئامۆژگاری وەردەگرت و دەیخستە ناو قسەکانیەوە. خۆی بە جولەکەیی لە دایک ببوو، بەڵام لە هەرزەکاریدا بەرامبەر هەموو ئاین و ئایدۆلۆژیاکان گوماناوی بوو. هۆکاری سەرەکیش ئەو ڕووداوانە بوون کە لە منداڵیدا ئەزموونی کردبوون. هەندێک لە وانە و فەلسەفەکانی ئاینی بوزی و مەسیحی بەدڵ بوو. وەک کولتوریش زیاتر کولتوری جولەکەی لەلا پەسەند بوو. مۆری لەسەر ئاینەکان زۆری دەزانی. ئەوە وای دەکرد زۆر کراوانەتر لەگەڵ خوێندکارەکانی دواتریدا لەسەر ئاینەکان بدوێت و پرسیار بکات. لەگەڵ ئەمانەشدا ئەو شتانەی لە چەند مانگی کۆتایی تەمەنیدا وتنی بە شێوەیەکی گرنگ و پڕ مانا بوون کە زۆرینەی ئاینەکانیان تێپەڕاند. ئەها مردن چی لە مرۆڤ دەکات. مۆری وتی میچ ڕاستیەکە ئەوەیە کاتێک فێر دەبی چۆن بمری فێریش دەبی چۆن بژیت. سەرم بۆ لەقاند. دووبارەی دەکەمەوە کاتێک فێر دەبی چۆن بمری فێریش دەبی چۆن بژیت. زەردەخەنەیەکی کرد تێگەیشتم مەبەستی لەو دووبارەکردنەوەیە چی بوو. دەیویست دڵنیا بێت لەوەی لەو خاڵە تێدەگەم بەبێ ئەوەی پێویست بکات بە شەرمەوە دووبارە پرسیاری لێ بکەمەوە و داوای ڕوونکردنەوەی لێ بکەم. ئەمە یەکێک بوو لەو شتانەی مۆری کردبووی بەو مامۆستا باشە. لێم پرسی پێش ئەوەی نەخۆش بکەوی زۆرت بیر لە مردن دەکردەوە؟ بە زەردەخەنەوە وەڵامی دامەوە، نا، منیش وەک هەموو کەسێکی تر، تەنانەت جارێکیان لەوپەڕی خۆشیدا بە هاوڕێیەکی خۆمم وت، من ساخترین پیری دونیام لێ دەردەچێت. ئەو کاتە تەمەنت چەند بوو؟ 60 و شتێک بووم. کەواتە گەشبین بووی؟ بۆ گەشبین نەبم؟ وەک پێم وتی کەس بڕوا ناکات کە دەمرێ. لێم پرسی هەموومان کەسێک هەیە ناسیبێتمان و مردبێ؟ ئەی باشە بۆ ئەوەندە قورسە بە لامانەوە بیر لە مردن و ڕاستی ڕوودانی بکەینەوە؟ مۆری وەڵامی دامەوە لەبەر ئەوەی زۆر بە مانا لە ژیان وەک خەواڵوو دێین و دەچین، لەبەر ئەوەش کە خەواڵووین ناتوانین بە تەواوی ئەزموونی ژیان و زیندوێتی بکەین. هەمیشە خەریکی کردنی ئەو شتانەین کە پێمان وایە ئەگەر نەیانکەین ژیانمان تەواو دەبێ. باشە کەواتە ڕووبەڕووبوونەوە لەگەڵ مردن هەموو ئەو شتانە دەگۆڕێ؟ بێگومان کاتێ لە مردن نزیک دەبیتەوە خۆت لە هەموو شتە لاوەکییەکان دادەبڕی و تەواوی گرنگیت دەدەی بەو شتانەی بەڕاستی گەورە و گرنگن. کاتێک باوەڕ بەوە دەکەی کە بەڕاستی دەمری، شتەکان زۆر جیاوازتر دەبینی. ئاهێکی هەڵکێشا و بەردەوام بوو، کە فێری مردن بووی فێریش دەبیت چۆن بژیت. هەستم کرد ئێستا کە دەجوڵا دەستەکانی دەلەرزین. چاویلکەکەی لە مل کردبوو، چەند جارێک ویستی لە چاوی بکات نەیتوانی، هەر لێی دەکەوتە خوارەوە. دەتوت لە شەوەزەنگێکدا دەیکاتە چاوی کەسێکی تر. خۆم درێژ کرد و چاویلکەکەم بۆ خستە سەر گوێکانی، بە چرپە سوپاسێکی کردم. کاتێکیش دەستم بەر سەری کەوت زەردەخەنەیەکی کرد. بۆ مۆری بچووکترین بەریەککەوتن لەگەڵ مرۆڤدا خۆشیکی ئێجگار زۆری دەبەخشی. میچ، شتێک هەیە دەتوانی پێم بڵێی؟ بە دڵنیاییەوە. ئاخر لەوانەیە پێت ناخۆش بێ. بۆچی پێم ناخۆش دەبێ؟ باشە، دەیڵێم. میچ، من پێم وایە ئەگەر تۆ بەڕاستی گوێ لەو چۆلەکەی سەرشانت بگری و باوەڕ بەوە بهێنی کە دەکرێ لە هەر ساتێکدا بمری، ڕەنگە ئەوەندە بە هەڵپە نەبی بۆ ژیان. بە زۆر زەردەخەنەیەکم خستە سەر دەموچاوم. میچ گیان، ئەو شتانەی کاتیان زۆر پێوە بەسەر دەبەی و ئەو هەموو کارانەی دەیانکەی، دەشێ ئەوەندەش گرنگ نەبن کە تۆ لێیان تێگەشتووی. ڕەنگە پێویست بێ بۆشاییەک بکەیتەوە بۆ هەندێ شتی ڕۆحیش، وانییە؟ شتی ڕۆحی. ڕقت لەو وشەیەیە، وانییە؟ پێت وایە ئەمیش سەر بە گرووپی گریانە؟ بەڵێ. هەوڵی دا چاوم لێ دابگرێت، بەڵام هەوڵەکەی سەری نەگرت و کەوتمە پێکەنین. ئەویش بە پێکەنینەوە دەستی کردەوە بە قسە. میچ، تەنانەت خۆشم بە تەواوی نازانم گەشەی ڕۆحی مانای چییە، بەڵام دڵنیام ئێمە شتێکمان کەمە. ئێمە لە شتە مادییەکانی ژیانماندا زۆر ڕۆچووین. ئەو شتە مادییانەش ئاسوودەیی ڕاستەقینەمان پێ نابەخشن. ئێمە لە بەهای ئەو پەیوەندییانەی هەمانن، ئەو گەردوونەی لە چواردەورمانە، هەموو شتێک لە بەهای هەموو شتەکانمان کەم کردۆتەوە. بەدەم سەیرکردنی پەنجەرەکەوە کە تیشکەکانی خۆر پیایدا هاتبوونە ژوورەوە، مۆری سەرێکی بۆ لەقاندم و وتی، ئەوێ دەبینی؟ تۆ هەر کاتێک بتەوێ دەتوانی بڕۆیتە دەرەوە، دەتوانی بە گەڕەکەکەدا ڕابکەی و خۆت شێت بکەی. بەڵام من ئەوەم بۆ ناکرێ. ناتوانم ڕابکەم، ناتوانم بڕۆمە دەرەوە و ترسی نەخۆشکەوتنم نەبێ. بەڵام دەزانی چی؟ من لە هەمووتان زیاتر سوپاسگوزارم بۆ ئەوەی ئەو پەنجەرەیە هەیە. سوپاسگوزاریت بۆ پەنجەرە. بەڵێ، هەموو ڕۆژێک لەو پەنجەرەیەوە سەیری دەرەوە دەکەم. ئەو گۆڕانکارییانە دەبینم کە بەسەر درەختەکاندا دێن، بەوەشدا بۆم دەردەکەوێ باکە چەند بەهێز بووە. وەک ئەوە وایە من کات ببینم بە بەردەمی پەنجەرەکانمدا بڕوا. من لەبەر ئەوەی دەزانم ئەوەندەم نەماوە لێرە، زۆر خۆم بە سروشتەوە گرتووە، وەک ئەوەی یەکەم جار بێ بینیبێتم. بۆ ماوەیەک وەستا و هەردووکمان لە پەنجەرەکەوە لە دەرەوەمان ڕوانی. منیش هەوڵم دا ئەوە ببینم کە مۆری دەیبینێ. هەوڵم دا کات و وەرزەکان ببینم، ژیانی خۆم ببینم چۆن دێت و دەڕوات. مۆری بە هێواشی سەری نزم کردەوە و سەیرێکی سەرشانی کردەوە، ئینجا بە دەنگێکی نزم وتی، چۆلەکە بچکۆلەکە ئەمڕۆیە. پێم بڵێ ئەمڕۆیە یان نا؟ بەهۆی دەرکەوتنیەوە لە بەرنامەی نایتلایندا لە سەرانسەری دونیاوە نامە بۆ مۆری دەهاتن. ئەگەر کەیفی هەبوایە هاوڕێکانی و ئەندامانی خێزانەکەی کۆ دەکردەوە و داوای لێ دەکردن وەڵامی هەندێک لە نامەکان بۆ بنووسنەوە. یەکشەممەیەک کاتێک ڕۆبن و جۆنی کوڕی لە ماڵەوە بوون، مۆری هەموو ئەندامانی خێزانەکەی لە ژووری میوانەکە کۆ کردەوە. مۆری لەسەر عەرەبانەکەی بوو، قاچە لاوازەکانیشی لەژێر بەتانییەکەوە بوون. ئەگەر سەرمای بوایە، یارمەتیدەرەکانی چاکەتێکی نایلۆنیان بەسەر شانیدا دەدا. دەستی بە قسە کرد. ئادی بزانین نامەی یەکەم دەڵێ چی. یەکێک لە هاوڕێکانی نامەیەکی خوێندەوە کە لە ژینگەوە هاتبوو. بە ناوی نانسی دایکی نانسی بە نەخۆشی ALS کۆچی دوایی کردبوو. لە نامەکەدا نانسی ئەوەی نووسیبوو کە دایکی زۆر ئازاری چەشتووە بەدەست نەخۆشیەکەوە و دەزانێ ئێستاش مۆریش هەمان ئەو ئازارە دەچێژێ. کاتێک هاوڕێکەی لە خوێندنەوەی نامەکە تەواو بوو، مۆری هەردوو چاوی داخست و وتی زۆر باشە، با وەڵامەکەمان لەمەوە دەست پێ بکەین. نانسی ئازیز، چیرۆکی دایکتان زۆر کاری تێکردم. دەزانم تووشی چی ئازار و قورسییەک هاتوون. هەردوو لاتان هەستتان بە ئازار و دڵتەنگییەکی زۆر کردووە. من بۆ خۆم سوودم لە خەفەت خواردن بینیوە. هیوادارم ئێوەش سوودتان لێ بینیبێ. ڕۆب وتی، ڕەنگە باشتر بێ دەستکارییەکی ئەو دێڕی کۆتایی بکەین. پاش ساتێک لە بیرکردنەوە مۆری وتی، ڕاست دەکەیت. پێت چۆنە بڵێین هیوادارم هێزی چارەسەر لە خەفەت خواردندا بدۆزنەوە. ئەوە باشترە وانییە؟ ڕۆب سەرێکی لەقاند. لە کۆتاییشدا بنووسە سوپاستان دەکەم. مۆری. نامەیەکی تر خوێندرایەوە کە لەلایەن ژنێکەوە نێردرابوو بە ناوی جەین. لە نامەکەدا جەین زۆر سوپاسی مۆری کردبوو بۆ کردنی ئەو چاوپێکەوتنانە لەگەڵ بەرنامەی نایتلاین. لە دێڕێکیشدا مۆری بە پەیامبەر ناو بردبوو. یەکێک لەوانەی لە ژوورەکەدا بوون بە سەرسوڕماوییەوە وتی، پەیامبەر، ئەوە ستایشێکی زۆر زۆرە. مۆری ڕووی گرژ کرد. دیار بوو ئەو هەڵسەنگاندنەی جەینی پێ خۆش نەبوو. وتی با سوپاسی بکەین و ئەو ستایشە زۆرەی و بۆشی بنووسە. کە مۆری دڵخۆش بووە بە وشەکانی و سوودی لێ بینیون. بیرشت نەچێ لە کۆتاییدا بنووسی سوپاستان دەکەم. مۆری. نامەیەکی تر لە پیاوێکی بەڕیتانیەوە هاتبوو کە داوای لە مۆری دەکرد ڕێنمایی بکات چۆن بتوانێت لە ڕێی جیهانێکی ڕۆحیەوە پەیوەندی بە دایکە کۆچکردەکەیەوە بکات. نامەیەکی تر لە دوو خۆشەویستەوە هاتبوون کە ویستبوویان بە سەیارە بێن بۆ بۆستن بۆ لای مۆری. نامەیەکی تر کە لەوانی تر درێژتر بوو لەلایەن دەرچووێکی زانکۆوە نێردرابوو کە باسی ڕۆژانی خۆی و دوای دەرچوون لە زانکۆ کردبوو. نامەکە باسی حاڵەتێکی کوشتن و حاڵەتێکی کوشتن و. سێ حاڵەتی لەدایکبوون بە مردووی تێدا بوو. کچەکە چیرۆکی دایکی گێڕابۆوە کە چۆن بە نەخۆشی ALS کۆچی دوایی کردبوو. نووسیبووی لەوە دەترسێت ئەویش تووشی هەمان نەخۆشی ببێت. نامەکە درێژی کێشا دوو پەڕە، سێ پەڕە، چوار پەڕە، مۆریش لەگەڵ چیرۆکەکانی ناویدا دەڕۆی. دواجار کە نامەکە تەواو بوو، زۆر بە لەسەرخۆیی وتی، زۆر باشە، ئێستا با بزانین چی وەڵامی ئەم کچە بدەینەوە. ئەوانی لە ژوورەکەدا بوون هەموو بێدەنگ بوون. لەپڕ ڕۆبت وتی، دەڵێی چی، هەر بۆی بنووسین سوپاس بۆ نامە درێژەکەت و تەواو. هەموو دەستیان کرد بە پێکەنین، مۆری سەیرێکی ڕۆبی کوڕی کرد و زەردەخەنێکی قوڵی کرد. لە نزیک کورسیەکەی مۆریەوە ڕۆژنامەیەک دانراوە کە لاپەڕەی یەکەمی وێنەی یاریزانێکی بەیسبۆڵی ویلایەتی بۆستنی لەسەرە. لە دڵی خۆمدا دەڵێم لەناو ئەو هەموو نەخۆشیانەدا مۆری تووشی نەخۆشیەک بووە کە بە ناوی یاریزانێکەوە ناونراوە. لێی تەپرسم لوگیەرگت لەبیرە؟ لەبیرمە کە دوا یاری خۆی ئەنجامدا و دواتر لە یاریگاکەدا ماڵاوای لە هاندەران کرد. کەواتە دێڕە بەناوبانگەکەیت لەبیرە؟ کامەیان؟ بۆ خاتری خوا. گروپی یانکس دێڕە بەناوبانگەکەی لوگیەرگ ئەوەی لەسەر هەموو مکەبەرەکان دەنگی دەدایەوە. نازانم بیرم بخەرەوە قسەکەم بۆ بکەن. لە پەنجەرە کراوەکەوە گوێم لە دەنگی ئۆتۆمبێلی خۆڵەکە دەبێت. هەرچەندە دونیا گەرمە، بەڵام مۆری کراسێکی قۆڵدرێژی لەبەردایە و بەتانییەکیشی داوە بە قاچەکانیدا. وا دیارە نەخۆشیەکە بە تەواوی بەسەریدا زاڵ بووە. سەرم بەرز دەکەمەوە و قسەکەی لوگێرکی بۆ دەکەم. هەوڵ دەدەم و وشەکان بەو شێوەیە دەرببڕم کە لە مکەبەرەکانەوە دەگەیشتە هاندەران. هەست دەکەم ئەمڕۆ من بە بەختترین پیاوی سەر ئەم هەسارەیەم. مۆری چاوەکانی دادەخا و دوای سەرلەقاندنێک دەڵێ وایە، ڕاست دەکەی، بەڵام من وا ناڵێم. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی یانزەیەم. یەکەم سێشەمەی مانگی ئەیلول بوو، لەو هەفتەیەدا دەوامی زانکۆ دەستی پێکردەوە. دوای 35 پاییزی یەک لە دوای یەک، ئەمە یەکەم جار بوو زانکۆ دەست پێ بکاتەوە و مامۆستا کۆنەکەم کۆرس وەرنەگرێت بیڵێتەوە. بۆستن پڕ ببوو لە خوێندکار و لەسەر شەقامەکان خەریکی داگرتنی کەلوپەلەکانیان بوون. لەم بەشەی شارەکەدا مۆری لە ژوورەکەی خۆیدا دانیشتبوو. من مۆریم وەک ئەو یاریزانانەی تۆپی پێ دەهاتە بەرچاو کە واز لە یاریکردن دەهێنن و کاتێکیش بۆ یەکەم جار لە ماڵەوە بە تەلەفیزیۆن سەیری یاری تۆپی پێکان دەکەن دەڵێن دەمتوانی ئێستاش لەگەڵیان بەردەوام ببم. من لە مامەڵەکردن لەگەڵ ئەو یاریزانانەوە فێر ببووم باشترین شت لەگەڵ ئەو کەسانەدا بیکەیت ئەوەیە کاتێک بەرەو کۆتایی دەڕۆن وازیان لێ بهێنیت و لەسەر ئەو بابەتە نەیاندوێنیت. بەڵام مۆری پێویستی بەوە نەبوو یەکێک بیری بهێنێتەوە کە بەرەو کۆتایی دەڕوات، ئەو خۆی هەموو کات ئەوەی لەبیر بوو. بۆ تۆمارکردنی گفتوگۆکانمان چیتر مایکرۆفۆنی دەستیمان بەکار نەدەهێنا. چونکە مۆری نەیدەتوانی مایکرۆفۆنەکە بۆ ئەو ماوە زۆرە بەدەستەوە بگرێت. لە جیاتی ئەوە ئەو مایکرۆفۆنە بچووکانەمان پەیدا کرد کە دەکران بە یەخەوە. بە دڵنیاییەوە لەبەر ئەوەی مۆری تەنیا کراسی نەرمی لۆکەی لەبەر دەکرد، هەمووشیان گەورە بوون بە بەری. زوو زوو مایکرۆفۆنەکە دەجوڵا و بەردەبۆوە. دەبوو منیش خۆم درێژ بکەم و لە شوێنی خۆی جێگیر بکەمەوە. وا دیار بوو مۆری ئەمەی پێ خۆش بوو. چونکە بەهۆی ئەوەوە زوو زوو لێی نزیک دەبوومەوە وەک ئەوەی بمەوێت باوەشی پێدا بکەم، بە تایبەتیش لە ئێستادا کە حەزی مۆری بۆ بەڕێکەوتنی جەستەی لەگەڵ مرۆڤی تر ئێجگار زۆر ببوو. کاتێک خۆم نوشتاندەوە دووبارە مایکرۆفۆنەکە جێگیر بکەم، گوێم لە خیزەی هەناسەی بوو. بە نەرمی لێوەکانی خستە سەر یەک و تفێکی قوت دا. ئینجا پێی وتم، ئێ هاوڕێ گیان ئەمڕۆ باسی چی بکەین؟ چۆنە باسی خێزان بکەین؟ خێزان. وشەکەی دووبارە کردەوە و کەمێک وەستا. ئینجا وتی، خێزانەکەی من ئەمانەن کە دەیانبینی. بە سەر لەقاندنێک وێنەی سەر ڕەفەکانی نیشان دام. وێنەی خۆی بە منداڵی لەگەڵ نەنکی، وێنەی خۆی بە گەنجی لەگەڵ دەیڤدی برای، وێنەی خۆی و شارلوتی هاوسەری، وێنەی خۆی و دوو کوڕەکەی. کە یەکێکیان ڕۆژنامەنووس بوو لە تۆکیۆ و ئەوی تریشیان شارەزای بواری کۆمپیوتەر بوو لە بۆستن. مۆری وتی لەژێر ڕۆشنایی هەموو ئەو شتانەی ئەم چەند هەفتەی پێشوو باسمان کردوون، ئێستا خێزان وەک شتێکی زۆر گرنگتر لە جاران دەبینم. ئەگەر ڕاستت دەوێ جگە لە خێزان هیچ بناغە و زەمینەیەکی پتەو نییە لە ئەمڕۆدا مرۆڤەکان لەسەری ڕابوەستن. ئێستا کە من نەخۆش کەوتوم بە ئاشکرا ئەوەم بۆ دەرکەوتووە ئەگەر پشتگیریکردن و خۆشەویستی و گرنگی پێدانی خێزانەکەت نەبێ بەڕاستی هیچی واد نییە. خۆشەویستی زۆر گرنگە. ئۆدنی شاعیری بەناوبانگمان زۆر جوانی وتووە کە دەڵێ یان یەکتریتان خۆش بوێت یان بمرن. قەڵەمەکەم هەڵگرت و نووسیمەوە یەکتریتان خۆش بوێ یان بمرن. وتت قسەی ئۆدنە؟ مۆریش دووبارەی کردەوە یان یەکترتان خۆش بوێ یان بمرن. جوانە وانە؟ ڕاستیشە. میچ بڕوا بکە ئێمە بەبێ خۆشەویستی وەک چۆلەکەی باڵشکاو واین. بۆ ساتێک وەستا و دەستی پێکردەوە. وای دابنێ لە ژنەکەم جیا بوومایەتەوە، ئێستا بە تەنیا بژیامایە، یان منداڵم نەبوایە، دەزانی ئەم نەخۆشیە چەندە قورستر دەبوو لەسەرم؟ بەڕاستی دڵنیا نیم بەرگەیم دەگرت یان نا. بێگومان خەڵک دەهاتن و سەردانیان دەکردم، هاوڕێ و هاوپیشەکانم دەهاتن، بەڵام هیچ کام لەو کەسانە وەک بوونی ئەو کەسە نییە کە دەزانی ناڕوا. کەسێک کە دەزانی گرنگی تەواو بە داواکارییەکانت دەدا و بەردەوام چاوی لەسەرت دەبێ. خێزان ئەوەیە کە بەرامبەرەکەت دڵنیا دەکەیتەوە لەوەی کەسێک هەیە ئاگای لێیەتی. من کاتێک دایکم مرد ئەمەم لەدەستدا، ئەوەی کە خێزانەکەت بە دەورتەوەن و چاویان لێتە. لای من ناوی پارێزراوی ڕۆحییە. جگە لە خێزان هیچ شتێکی تر ئەو هەستی پارێزراویە لە ناختدا دروست ناکا، نە پارە نە ناوبانگ نە هیچ شتێک. ئینجا سەیرێکی منی کرد نە کارەکەشت. پێکەوەنانی خێزان و بەڕێوەبردنی یەکێک بوو لەو شتانەی لە لیستەکەمدا نووسیبووم بۆ ئەوەی لەگەڵ مۆری قسەی لەبارەوە بکەم. هەندێ شت هەبوون دەمویست پێش ئەوەی درەنگ ببێت لە ژیانمدا ڕاستیان بکەمەوە. باسی ئەوەم بۆ مۆری کرد کە چۆن نەوەی سەردەمی من کێشەیان لەگەڵ منداڵبوون و منداڵ بەخێوکردندا هەیە و پێیان وایە هەر کاتێک بوونە خاوەنی منداڵ ئیتر بەرنامەیان لێ تێک دەچێت. ئەوەشم پێوت کە لای زۆربەی ئەو نەوەی ئێمەیە دایکایەتی و باوکایەتی شتێکن کە هەست دەکەین بەبێ ئەوەی ویستبێتمانن بەسەرماندا سەپێنراون. ڕاستەکەی هەر لە بەردەم مۆریدا دانم نا بەوەدا کە خۆشم هەندێک لەو بیرکردنەوانەم هەبوون. کە سەیری مۆریم دەکرد بیرم لەوە دەکردەوە ئەگەر لە جێی ئەو بوومایە و مردنم ئەوەندە لێ نزیک بوایە، لەگەڵ ئەوەشدا ژن و منداڵم نەبوایە، بەرگەی ئەو بارودۆخەم دەگرت. مۆری هەردوو کوڕەکەی فێری خۆشەویستی و گرنگی پێدان کردبوو. ئەوانیش وەک باوکیان شەرمیان لە دەربڕینی هەستەکانیان نەدەکرد. ئەگەر مۆری بیویستایە کوڕەکانی ئامادە بوون واز لە هەموو ئیشەکانیان بهێنن بۆ ئەوەی هەموو ساتەکانی ژیانیان لە خزمەت باوکیاندا بن تا ئەو کاتەی بەجێیان دەهێڵێت. بەڵام مۆری شتی وای نەدەویست. هەمیشە پێی دەوتن ڕۆڵەکانم لەبەر من ژیانی خۆتان مەوەستێنن، چونکە ئەگەر وا بکەن مانای وایە ئەم نەخۆشییە زیانی لە سیانمان داوە. مۆری تەنانەت لەو بارەشدا کە بەرەو مردن هەنگاوی دەنا، ڕێزی لە ژیان و دونیای منداڵەکانی دەگرت. کاتێک لەگەڵ کوڕەکانی لە تەنیشت یەکەوە دادەنیشتن، ڕووبارێک خۆشەویستی و شەیدایی لە نێوانیاندا دروست دەبوو. چەندین ماچی یەکتریان دەکرد، نوکتە و قسەی خۆشیان بۆ یەکتر دەگێڕایەوە، بە درێژایی ئەو ماوەیەش بەردەوام دەستیان لە ناو دەست یەک دەنا. مۆری سەیرێکی وێنەی کوڕە گەورەکەی کرد و وتی، هەر کاتێک خەڵک پرسیارم لێ دەکەن لەسەر منداڵبوون یان منداڵنەبوون، هەرگیز پێیان ناڵێم چی بکەن و چی نەکەن. زۆر بە سادەیی دەڵێم. هیچ ئەزمونێکی ژیان وەک ئەزمونی هەبوونی منداڵ نییە. لەوە زیاتر ناڵێم. باوەڕم وایە هیچ شتێک جێگەی ئەو هەستە ناگرێتەوە، هەستی ئەوەی منداڵ هەیە. شتێکە نە لەگەڵ خۆشەویستی و نە لەگەڵ هاوڕێ و نە لەگەڵ کەسی تر تاقی ناکەیتەوە. ئەگەر دەتەوێت ببیتە خاوەنی بەرپرسیارێتیەکی تەواو لە بەرامبەر مرۆڤێکی تردا و ئەزموونی خۆشەویستیەکی قوڵ بکەیت، ئەوە دەبێ منداڵت هەبێ. لێم پرسی ئەگەر بگەڕێتەوە سەرەتا دووبارە منداڵت دەبێتەوە؟ پرسیارەکەم کرد و سەیرێکی وێنەکەم کرد کە تیایدا ڕۆب ماچێکی ناوچەوانی مۆری کردووە و مۆریش چاوی داخستووە و پێدەکەنێت. بە سەرسوڕماویەوە پرسیارەکەی دووبارە کردمەوە. ئەگەر بگەڕامایەوە سەرەتا دووبارە منداڵم دەبۆوە. میچ، حەز دەکەم پێت بڵێم ئەگەر ئەوەش ڕووی بدایە، من بە هیچ شێوەیەک ئامادە نەبووم لەبەر خاتری هیچ شتێک ئەو ئەزموونە لە دەست خۆم بدەم. تەنانەت ئەگەر تفێکی قوت دا و وێنەکەی خستە سەر باوەشی. هەرچەندە شتێکی زۆر ناخۆشیش بەڕێوەیە. مەبەستت ئەوەیە کە بەم زووانە بەجێمان دەهێڵی؟ بەڵێ. لێوەکانی خستە سەر یەک و هەردوو چاوی داخست. لەو ساتەدا بوو یەکەم فرمێسکم بینی بەسەر ڕوومەتیدا هاتە خوار. بە چرپە پێی وتم دەی ئێستا تۆ قسەم بۆ بکە. من باسی خێزانەکەتم بۆ بکە. لەسەر دایک و باوکت شت دەزانم. چەند ساڵێک پێش ئێستا لە ڕۆژی دەرچوونەکەتدا بینیمن. خوشکێکیشت هەیە وانیە؟ ڕاستە. لە تۆ گەورەترە؟ بەڵێ. برایەکیشت هەیە؟ سەرم لەقاند. لە خۆت بچووکترە؟ بەڵێ بچووکترە. منیش برایەکی لە خۆم بچووکترم هەیە. کەواتە وەک یەکین. ئەرێ براکەشت هاتبوو بۆ ئاهەنگی ڕۆژی دەرچوونەکەت. بۆ ساتێک هەموومانم لە هەمان ئەو شوێنەدا بینیەوە کە ڕۆژی ئاهەنگەکە لێ ڕاوەستابووین 16 ساڵ لەوەو پێش هەتاوە بەهێزەکە. ڕۆبەشینەکان ئەوەی کە هەموو دەستمان خستبووە ناو قەدی یەکتر و ڕاوەستا بووین وێنەمان دەگرت ئەوەی کە کابرای وێنەگر دەیوت یەک دوو سێ مۆری دوای ئەوەی تێبینی بێدەنگیەکەمی کرد لێی پرسیم ئەوە چییە؟ بیر لە چی دەکەیتەوە؟ هیچ. هەر بەڕاستی من برایەکم هەیە و دوو ساڵیش لە خۆم بچووکترە. کوڕێکی قژزەردی چاوقاوەییە و هیچ لە من و خوشکە قژڕەشەکەم ناچێت. بیرمە کە منداڵ بووین لەگەڵ خوشکەکەم تووڕەمان دەکرد و پێمان دەوت کە ئەویان لە بەردەمی ماڵمان داناوە و باوک و دایکیشم دۆزیویانەتەوە. بەوەش دەمانترساند کە دەمانوت ڕۆژێک دێن و دەتبەنەوە بۆ خۆیان. ئەویش دەستی دەکرد بە گریان و هاوار بەڵام ئێمە نە جارێک و نە دوان قسەکەمان دووبارە دەکردەوە. منداڵی پاشەبەرە بە گشتی چۆن گەورە دەبن؟ براکەی منیش ئاوا گەورە بوو. لەگەڵ خوشکەکەم یاریمان لەگەڵ دەکرد و زۆریشمان خۆش دەویست. بەڵام لە ناخەوە ئازارمان دەدا. خەونی براکەم ئەوە بوو ببێتە ئەکتەر. یان گۆرانیبێژ، لەسەر نانی ئێواران لاسایی ئەکتەری ناو دراما تەلەفزیۆنەکانی دەکردەوە و زۆر کات زەردەخەنەیەکی جوان لەسەر لێوەکانی بوو. من زیرەک بووم، ئەو تەمبەڵ، من گوێڕایەڵ بووم و ئەو بێگوێ، من لە مادەی هۆشبەر و خواردنەوە کحولیەکان نزیک نەکەوتمەوە و ئەو هەر شتێک گەدەی هەرسی بکردایە دەیخوارد و دەیخواردەوە. بە ماوەیەکی کەم دوای ئەوەی خوێندنی ئامادەی تەواو کرد ڕۆیشت بۆ ئەوروپا. لەبەر ئەوەی ئەو ژیانە سادەی ئەوی پێخۆشتر بوو، سەرەڕای ئەو هەموو شتانە، کەچی هێشتا لە ناو خێزانەکەماندا هەر ئەو منداڵە خۆشەویستە بوو کە کاتێک دەگەڕایەوە بۆ ئەمریکا و پێکەوە دادەنیشتین، قسە خۆشەکانی و هەڵسوکەوتە شێتانەکانی وای لە من دەکرد هەست بکەم کەسێکی زۆر نەگۆڕ و تەقلیدیم. لەبەر ئەوەی ئەوەندە جیاواز بووین لە یەکتر، هەمیشە پێم وابووە لە هەرزەکارییەوە هەریەکەمان ڕێگەی خۆی دەگرێتە بەر، دوای ژیانی خۆی دەکەوێت. لە هەموو پێشبینییەکانمدا ڕاست بووم، لە یەک دانەیاندا نەبێت. لەو ڕۆژەوەی کە مێردی پوورم مرد، منیش ئەوە هاتە مێشکمەوە کە مردنێکی لەوەی ئەو دەمرم، نەخۆشییەک دەگرم و تا مردن پێوەی دەناڵێنم. هەر لەبەر ئەوەش بوو زۆر بە خێرایی کارم دەکرد. خۆم ئامادە کردبوو بۆ شێرپەنجە. هەستم بە هەناسەکانی نەخۆشەکە دەکرد کە خەریک بوو لێم نزیک دەبۆوە. دەمزانی هەر دەمگاتێ. وەک حوکمدراوێک چاوەڕێی جێبەجێکردنی سزای لەسێدارەدانەکەی بێت، ئاوا چاوەڕێی شێرپەنجە بووم. ڕاستیشم کرد، شێرپەنجەکە هات، بەڵام بۆ من نا، بۆ براکەم. هەمان ئەو شێرپەنجەیە بوو کە تووشی مێردی پوورم بوو. شێرپەنجەی پەنکریاس بوو. بەو شێوەیە بچووکترین منداڵی خێزانەکەمان چارەسەری کیمیایی بۆ کرا. قژە زەردەکەی هەڵوەری و چاوە قاوەییەکانی کوژانەوە. هێندە لاواز بوو دەموچاوی تەنیا ئێسکەکەیان لێمایەوە. من پێم وابوو دەبوو من تووشی نەخۆشیەکە بوومایە. بەڵام براکەم نە وەک من بوو نە وەک مێردی پوورم. بەڕاستی جەنگاوەرێک بوو بۆ خۆی. لە منداڵیەوە هەر وا بوو. کاتێک لە ژێرزەمینەکە زۆرانبازیمان دەکرد، هەموو جارێک کە خەریک بوو بیخەم، لەسەر پێڵاوەکەمەوە گازی لە قاچم دەگرت و زیرەکەی لێ هەڵدەستاندم. منیش بە پەلە بەرم دەدا. براکەم لە ئیسپانیا گیرسایەوە. لەوێ بە یارمەتی دەرمانێک کە نە ئەو کاتە و نە ئێستاش لە ئەمریکا دەست ناکەوێت، بەرەنگاری نەخۆشیەکەی بۆوە، هەموو ئەوروپای کرد بۆ چارەسەر. دوای پێنج ساڵ لە چارەسەر وەرگرتن، دەرمانەکە نەخۆشیەکەی ڕاونا. بەڕاستی ئەوە هەواڵێکی زۆر خۆش بوو بۆ هەمومان، بەڵام هەواڵە ناخۆشەکە ئەوە بوو براکەم چیتر ئامادە نەبوو من ببینێت. لە ڕاستیدا نەیدەویست نە من و نە هیچ ئەندامێکی تری خێزانەکەمان ببینێت. چەند تەلەفۆنمان بۆ کرد بۆ ئەوی سەردانی بکەین، هیچ سوودی نەبوو. ئەو هەر سوور بوو لەسەر ئەوەی بەتەنیا شەڕ لەگەڵ نەخۆشیەکەی بکات. چەندین مانگ تێپەڕین و وشەیەکمان لێی نەبیست. ئەو نامە دەنگیانەی لەسەر تەلەفۆنەکەی بۆمان بەجێ دەهێشتن بەبێ وەڵام دەمانەوە. لە ناخەوە تەواو هەستم بە تاوانباری دەکرد لەوەی دەبوو زۆر شتی بۆ بکەم و نەمدەتوانی، لە لایەکی تریشەوە زۆری لێ پەست ببووم کە لە ڕقی دەکرد و ڕێی نەدەدا ئێمە هیچ یارمەتیکی بدەین. دیسان خۆم هەڵدایەوە ناو دونیای کار، بۆیە کارم دەکرد، چونکە کار کۆنتڕۆڵ دەکرا و وەڵامیشی دەدایەوە. هەموو جارێکیش کە تەلەفۆنم بۆ براکەم دەکرد، تەلەفۆنەکە بە ئیسپانی و لەسەر دەنگی براکەم وەڵامی دەدایە و داوای دەکرد نامەیەکی دەنگی بەجێ بهێڵم. بەوەدا بیرم دەکەوتەوە من و دەیڤید هەرچەندە لە یەکتری دوور کەوتووینەتەوە، دواتر منیش بە ناچاری تەلەفۆنەکەم دادەخستە و دەستم دەکردەوە بە کارکردن. ڕەنگە مەسەلەی ئەم برایەشم یەکێکی تر بێت لەو هۆکارانەی وای کرد ئەوەندە هۆگری مۆری ببم. مۆری دەرفەتی بە من دا بگەمە ئەو شوێنەی براکەم نەیتوانی پێی بگات. ئێستا کە بیر لە ڕابردوو دەکەمەوە دەڵێم ڕەنگە مۆری پێشوەخت ئەم شتانەی هەمووی زانیبێت. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی دوانزەیەم. بەلای دارە گەڵا سوورەکەدا ڕۆیشتم و قاچم خستە سەر یەکەم پلیکانەی بەر دەرگای ماڵی مۆری. باراناوی سەربانەکە بە بۆریەک دەدەهاتە خوارەوە بۆ بەر دەرگا. لە زەنگمدا و ئەم جارەیان لە جیاتی کۆنی شارلوتی هاوسەری مۆری هات دەرگاکەی لێ کردمەوە. شارلوت ژنێکی جوانی قژماش و برنجی بوو. بە دەنگێکی خۆش و هێمن قسەی دەکرد. ئەو کاتانەی من دەچووم بۆ ئەوێ زۆر کەم ڕێدەکەوت لە ماڵ بێت. تا ئەو کاتەش لە زانکۆی ماساچوستسی تەکنەلۆژی کاری دەکرد. بەلامەوە سەیر بوو ئەو بەیانیە لە ماڵەوە بوو. شارلوت پێی وتم ئەمڕۆ مۆری باش نییە. میچ ئینجا سەیرێکی کردم و پێش کەوت بۆ مەتبەخەکە. پێم وت کە زۆر بەداخەوەم مۆری باش نییە. بەڵام ئەو بەخێرایی وەڵامی دامەوە نا نا وا مەڵێ. تۆ ببینێ باش دەبێ دڵنیام. لە ناوەڕاستی ڕستەکەدا وەستام نیوە ئاوڕێکی دایەوە و گوێی بۆ شتێک هەڵخست پاش ساتێک دەستی کردەوە بە قسە. دڵنیام بزانێ تۆ هاتووی زۆری پێ خۆش دەبێ و باشیش دەبێ. ئەو عەلاگانەم بەرز کردەوە کە لە بازاڕ بۆ مۆریم کڕیبوو. بە پێکەنینەوە وتم دیسان خواردنە سادەکانمن. شارلوت بە زەردەخەنەیەکەوە و کەمێک نیگەرانی و عەلاگەکانی لێ وەرگرتم. ئێستاش خواردنی جاری پێشوو ماوە، لەو کاتەوە مۆری هیچی وای نەخواردووە. بەو قسەی شارلوت تەواو سەرم سوڕما. لێم پرسی هەر بەڕاستی هیچی لە شتەکان نەخواردووە؟ شارلوت بەفرگرەکەی کردەوە و بینیم پڕ لە زەڵاتەی مریشک. چەندین جۆر سەوزە و میوە، خواردنی قوتوو هەروەها هەموو ئەو شتانەی لە سەردانەکانی پێشوومدا بۆم کڕیبوو، سەواڵگرەکەی کردەوە و ئەویش پڕ بوو. مۆری ناتوانێ زۆربەی ئەم خواردنانە بخوا، بۆی قوت نادرێن، دەبێ خواردنی سووک و شلەمەنی بخوا. بە سەرسوڕماویەوە وتم، بەڵام تا ئێستا شتی وای لای من باس نەکردووە. لەبەر ئەوەی نەیویستووە بێتاقەتت بکا. نا نا ئاساییە، من تەنها مەبەستم بوو بە شێوەیەک لە شێوەکان یارمەتیی بدەم. نەمویست بە دەستی بەتاڵ بێم بۆ لای. هاتنی خۆت زۆر زۆرە، میچ. مۆری زۆر بە تامەزرۆیە چاوەڕێی سەردانەکانی تۆ دەکا. پڕۆژەیەکی هەیە دەیەوێ لەگەڵ تۆ ئەنجامی بدا. بۆیە کات بدۆزەرەوە بۆ دانیشتن لەگەڵ تۆ باش مێشکی دەخاتە کار. وابزانم ئەم پڕۆژەی لە مێشکیدایە وای لێ دەکا هەست بکا مەبەستێک لە هەموو ئەم شتانەدا هەیە. شارلۆت دووبارە گوێی هەڵخسەوە بۆ شتێک کە نەمزانی چییە. دەمزانی شەوەکانی مۆری بەرەو قورستر دەڕۆن. دەمزانی ئیتر شەوان خەوی لێ ناکەوێت. ئەویش مانای ئەوە بوو شارلۆتیش خەوی لێ ناکەوێت. هەندێک جار مۆری هەڵدەستا و بۆ ماوەی چەند کاتژمێرێک دەکۆکی و ماوەیەکی زۆری دەویست تا قوڕگی پاک دەبۆوە. ئێستا ئەو کەسانەی چاودێری تەندروستی مۆریان دەکرد بە شەو دەمانەوە و ئەو میوانە زۆرانەی بە ڕۆژیش دەهاتن وەک خوێندکارە کۆنەکانی، مامۆستایانی هاوڕێی مامۆستا ڕۆحییەکان، هەندێ جار ژمارەیان دەگەیشتە یەک دەرزەن. زۆر جار تا ئەو کاتەی شارلوت دەگەیشتەوە ماڵەوە نەدەڕۆیشتن. شارلوت زۆر بە ئارامگرییەوە مامەڵەی لەگەڵ دۆخەکەدا دەکرد. هەرچەندە زۆربەی میوانەکان شارلۆتیان لە نزیکەوە نەدەناسی، بەڵام ئەو خولەکە بەنرخانەیان لێ دەگرت کە دەبوو لەگەڵ مۆری بەسەریان بەرێت. شارلۆت بەردەوام بوو لە قسەکانی. مۆری هەست دەکات مەبەستێک لە هەموو ئەم شتانەدا هەیە. ئەوەش شتێکی باشە. منیش وتم هیوادارم وابێ. لەگەڵ شارلۆت خواردنە تازەکانمان خستە ناو بەفرگرەکە. کاونتەرەکە چەندین پارچە کاغەزی بچووکی پێوە بوو. زانیاری کورت و پەیامی خەڵک بۆ مۆری و کات و چۆنێتی بەکارهێنانی هەندێک لە دەرمانەکان. ئێستا لە هەموو کاتێک زیاتر قوتو و پاکەتی حەب لەسەر مێزەکە هەبوون. حەبی سێڵتەون و بۆ ڕەبۆکەی، ئاتیڤان بۆ خەو، ناپرۆکسین بۆ هەوکردن. هەروەها شیری وشک لەگەڵ حەپی ڕیخۆڵەش. دەنگی دەرگا لە هۆڵەکەوە هات. ڕەنگە ئێستا کاتی هەبێ با بچم سەیرێک بکەم. شارلۆت جارێکی تر سەیری خواردنەکانی کردمەوە و منیش لە جێی خۆمەوە هەستم بە شەرمەزاری کرد. ئەو خواردنانە شتێک بوون کە ئیتر مۆری جارێکی تر چێژی لێ نەدەبینینەوە. نەخۆشیەکەی مۆری وردە وردە مەترسیدارتر دەبوو. کاتێک چوومە ژوورەکەی و لەگەڵی دانیشتم، زۆر خراپ دەکۆکی. کۆکەیەکی وشکی بەهێز کە سنگی دەلەرزاند و سەری بۆ پێشەوەدا دەخست. دوای یەک کۆکەی بەهێز وەستا، هەردوو چاوی داخست و هەناسەیەکی قووڵی هەڵکێشا. من لە جێی خۆم بە بێدەنگی دانیشتبووم، لەبەر ئەوەی دەمزانی هیلاکە و لەو کاتەدا توانای هیچی نییە. هێشتا چاوەکانی نەکردبۆوە کە پێی وتم، تۆمارکەرەکەت هەڵکردووە؟ بە خێرایی دەستم نا بە دوگمەی تۆمارکردندا و گوتم بەڵێ. هەر بە چاوی داخراوە بەردەوام بوو، ئەوەی لە ئێستادا هەوڵ دەدەم بیکەم ئەوەیە خۆم و بیرکردنەوەم لە نەخۆشیەکەم داببڕم. خۆتی لێ داببڕی؟ بەڵێ، خۆمی لێ داببڕم. ئەوە شتێکی زۆر گرنگە، نەک هەر تەنیا بۆ کەسێکی وەک من کە سەری لە گوێی قەبر دەلەرزێ، بەڵکو بۆ تۆش گرنگە کە تەندروستیت زۆر باشە، فێر ببە چۆن خۆت لە شتەکان داببڕی. چاوی کردەوە و هەناسەیەکی دایەوە، دەزانی بوداییەکان دەڵێن چی؟ دەڵێن بە توندی خۆت بە شتەکانەوە مەبەستەرەوە، لەبەر ئەوەی هەموو شتێک کاتییە. منیش لێم پرسی، ئەی تۆ هەموو جارێک ناڵێی دەبێ ژیان ئەزموون بکەیت بە هەموو خۆشی و ناخۆشییەکانیەوە؟ بەڵێ. ئێ ئەگەر خۆت لە شتەکان داببڕی ئەوە چۆن دەکرێ؟ زۆر باشە میچ. کەواتە بیر دەکەیتەوە کە دەڵێم خۆت داببڕە لە شتەکان مەبەستم ئەوە نییە پێت بڵێم ئەزموونەکە تاقی مەکەرەوە. بە پێچەوانەوە. تۆ لە ڕێی ئەزموونکردنی ئەو دۆخەوە دەگەیتە ئەو دابڕانەی باسی دەکەم. بەو شێوەیە دەتوانی دۆخە ناخۆشەکە بەجێ بهێڵی و بەسەریدا سەربکەوی. تێناگەم. باشە هەر هەستێک بگری، هەستی خۆشەویستی بۆ ژن، هەستی خەفەت خواردن بۆ مردنی کەسێک، یان ئەمەی ئێستا منی پێتا تێدەپەڕم، مەبەستم ترس و ئازارە لە نەخۆشیکی کوشندە. ئەگەر ئەو هەستە لە خۆتا سەرکوت بکەی و ڕێگە بە خۆت نەدەی تاقی بکەیتەوە، هەرگیز ناتوانی خۆتی لێ داببڕی، چونکە ترسەکەت بایی ئەوەندە مێشکتی داگیر کردووە. کە ناهێڵێ ئەو کارە بکەی. لە ئازارەکە دەترسی، لە خەفەتەکە دەترسی، لەوە دەترسی کە خۆشەویستەکەت بۆ ئەو شتە یان کەسە دیاریکراوە لە دەست بچێ، بەڵام ئەگەر بە تەواوی خۆت بخەیتە ناو ئەو هەستەوە و هەمووی تاقی بکەیتەوە، ئیتر دەزانی ئازار چییە، دەزانی خەفەت چییە، دەزانی خۆشەویستی چییە، تەنها ئەو کاتەش دەتوانی بگەیتە ئەوەی خۆت داببڕی لەو هەستە ناخۆشە بۆ نموونە بە خۆت دەڵێیت تەواو من ئەو شتەم ئەزموون کرد و ئێستا دەزانم چییە و چۆنە دەیناسمەوە دەی ئینجا ئێستا کاتی ئەوەیە خۆم لەو هەستە داببڕم. مۆری وەستا و سەیرێکی کردم ڕەنگە بۆ ئەوەی بووبێت بزانێت تێگەیشتووم دواتر بەردەوام بوو. دەزانم ئێستا پێت وایە ئەمە تەنها پەیوەندی بە مردنەوە هەیە، بەڵام مەسەلەکە هەر ئەوە نییە کە پێشتر پێم وتووی. ئەو کاتەی فێر دەبی بمری، فێریش دەبی چۆن بژیت. دواتر مۆری باسی ئەو ساتانەی بۆ کردم کە تیایاندا زۆر ترساوە. یەکێک لەوانە ئەو کاتە بووە کە هەستی کردووە سنگی قفڵ دراوە و زۆر بە قورسی هەناسەی بۆ دراوە. بە شێوەیەک دڵنیا نەبوو لەوەی هەناسەیەکی تری بۆ دەدرێ یان نا. ئەو جۆرە کاتانە بۆ مۆری زۆر ترسناک بوون و یەکەم جار کە بەسەری هاتوون زۆر ناخۆش و ترسێنەر بوون. پڕ بوون لە دڵتەنگی و شڵەژان. بەڵام دوای ئەوەی ئەو سات و هەستانەی تاقی گردووەتەوە، تامی ئازارەکانیانی کردووە، لەگەڵیاندا لەرزیوە و ئارەقەی کردووەتەوە. توانیوێتی بە خۆی بڵێت زۆر باشە، تێگەیشتین، ئەمە ئێستا هەستی پێ دەکەی، ترسە، تەواو. لە کۆڵ خۆتی بکەرەوە و نەتەوێ. بیرم دەکردەوە لەوەی ئەم شتە چەندە پێویستە لە ژیانی ڕۆژانەماندا. بۆ نموونە زۆر جار ئێمە تا ڕادەی گریان هەست بە تەنیایی دەکەین و ڕێگەش بە فرمێسکەکانمان نادەین بێنە خوارەوە، چونکە پێمان وایە نابێت بگرین، یان کاتێک هەست بە خۆشەویستیەکی زۆر دەکەین لە بەرامبەر خۆشەویستیت یان هاوسەرەکەماندا و هیچ ناڵێین لەبەر ئەوەی دەترسین لەوەی وشەکانمان دواتر زیان لە پەیوەندیەکەمان بدەن. مۆری بە تەواوی لە ڕێیەکی ترەوە بۆ بابەتەکە چووبوو. بەلوعەکەتان بکەنەوە و خۆتان بە هەستەکانتان بشۆن، مەترسن ئازارتان ناگا. ئەوە تەنها یارمەتیتان دەدا ئەگەر ڕێ بدەی ترسەکە بچێتە ناوتەوە. وەک یەکێک لە کراسەکانت لەبەری بکەی، دوای ئەوە دەشتوانی بە خۆت بڵێی زۆر باشە، ئەمە ترسە و تەواو. نابێ بهێڵم کۆنتڕۆڵم بکا. هەمووی ئەوەیە کە دەیبینم و پێویست ناکە لە خۆمی گەورە بکەم. بۆ هەستی تەنیاییش هەمان شتە. فرمێسک دەڕێژی، بە تەواوی هەست بە تەنیاییەکەت دەکەیت. بەڵام لە کۆتاییدا دەتوانی بە خۆت بڵێی زۆر باشە، ئێستا کاتی من لەگەڵ هەستی تەنیابوون تەواو بوو، ئیتر ناترسم لە تەنیاییەکەم و دەیخەمە لاوە. چەندین هەستی خۆش هەن ئێستا با ئەوان تاقی بکەمەوە. مۆری جەختی لەسەر کردەوە، خۆت داببڕە لێیان. ئینجا هەردوو چاوی داخست و کۆکی دووبارە کۆکیەوە. جارێکی تریش ئەم جارە بە دەنگێکی بەرزتر لە پڕ هەستم کرد خەریکە دەخنکێت. دیار بوو ئەو شلەی لە ناو سییەکانیدا کۆ ببووە گاڵتەی لەگەڵ دەکرد. سەردەکەوت و تا نیوەی ڕێ دەهات دواتر دەچووەوە خوارەوە و هەناسەکانی لێ دەدزی. مۆری بە چاوی داخراوەوە کەوتە کۆکە و قرخە قرخ. دەستەکانی ڕادەوەشان لە شوێنی خۆمەوە ناوچاوانم ئارەقەی کردەوە، هەستام و دەستێکم کێشا بە بەشی پشتەوەی شانیدا. ئەویش دەستەسڕێکی برد بۆ دەمی و بەڵغەمێکی تێکرد. دواجار کۆکەکە وەستا. سەری خستەوە سەر سەرینەکە و هەناسەیەکی قوڵی هەڵمژی. هەوڵم دا ترسەکەم بشارمەوە، لەسەر خۆم وتم، باشە مۆری گیان. پەنجەیەکی بەرز کردەوە و بە دەنگێکی نزم وەڵامی دامەوە، بەڵێ باشم، بەس پەلەم لێ مەکە. تا ئەو کاتەی هەناسەدانی گەڕایەوە باری ئاسایی، بە بێدەنگی و بە تەنیشتێکەوە دانیشتین. هەستم کرد تەپڵە سەرم ئارەقەی کردۆتەوە. مۆری داوای لێ کردم پەنجەرەکە دابخەم. شنەبایەکی دەهات، بەڵام بۆ مۆری سارد بوو. لە دەرەوە پلەی گەرما 26 بوو. لە کۆتاییدا بە چرپە پێی وتم، ئێستا دەزانم دەمەوێ چۆن چۆنی بمرم. هیچم نەوت و چاوەڕێی قسەی ترم کرد. دەمەوێ بە هێمنی بمرم. زۆر بە ئارامی، نەک لە شێوەیەکی وەک ئەوەی ئێستادا. هەر لێرەشەوەیە خۆ دابڕین لە هەستەکان دروست دەبێ. ئەگەر لە کاتی کۆکەیەکی لەو شێوەیەدا بمرم، دەبێ بتوانم خۆم لە ترسەکەی داببڕم. پێویستە لەو کاتەدا بە خۆم بڵێم ئەمە ساتەکەیە، من نامەوێ بە ترسەوە ئەم دونیایە بەجێ بهێڵم. ئەو کاتەی دەمرم دەمەوێ بزانم چی دەگوزەرێ، هەموو شتێک قبوڵ بکەم و ئینجا بڕۆم بۆ شوێنێکی خۆش و ئارام، تێدەگەی؟ میچ سەرێکم لەقاند، ئینجا بە خێرایی وتم بەس تکایە جارێ مەڕۆ. مۆری بە زۆر زەردەخەنەیەکی کرد. نا جارێ ناڕۆم، ئیشمان ماوە پێکەوە. لێی دەپرسم باوەڕت بەوە هەیە دوای مردن ڕۆحی مرۆڤ بچێتە ناو جەستەی مرۆڤێک یان شتێکی ترەوە؟ ڕێی تێدەچێ؟ ئەگەر بەدەست خۆت بێ دەتەوێ ئەمجارە ڕۆحی تۆ بچێتە چییەوە؟ ئەگەر بەدەست خۆم بێ ئاسک. بەڵێ ئاسک. هەم زۆر جوانە و هەم زۆریش خێرایە. ئەوە بە ڕاستە؟ هەر ئاسکی ئاسک؟ مۆری زەردەخەنێک دەکات و دەڵێ چییە پێت سەیرە؟ سەیرێکی جەستە بچووکەکەی دەکەم، جلە گەورەکانی، گۆرەویەکانی پێی قاچەکانی کە لەسەر بەشێکی جێگەکەی دایناون و ناتوانێت بیانجوڵێنێت، وەک زیندانییەک دێتە بەر چاوم کە قاڵبی ئاسنیان لە قاچەکانی هەڵکێشابێت. لە هەمان کاتیشدا ئاسکێک دەهێنمە پێش چاوم کە بە خێرایی بە دەشتێکدا ڕادەکات. نا نا، بۆ سەیرە، هیچ سەیر نییە. تا زنجیرەیەکی تر. هەر شاد بن. زنجیرەی سیانزەیەم. مۆری ئەگەر ئەو چەند ساڵە لەو نەخۆشخانە دەروونیەی دەرەوەی واشنتۆن کاری نەکردایە، نەدەبوو بەو مۆری ئێستا دوای بەدەستهێنانی بڕوانامەی ماستەر و دکتۆراکەی لە زانکۆی شیکاگۆ. مۆری یەکەم کاری خۆی لەو نەخۆشخانە دەروونیەدا دەست پێکرد کە ناوێکی دڵخۆشکەری هەڵخەڵەتێنەری هەبوو. مۆری هەر لە سەرەتاوە ڕەتی کردبووەوە پزیشکی یان یاسا یان کارگێڕی بخوێنێت. بڕیاری ئەوەی دابوو لە ڕێی ئەنجامدانی توێژینەوەوە بەبێ ئەوەی ئازاری هیچ کەسێک بدات خزمەتی خۆی بکات. ئەرکی مۆری لەو نەخۆشخانەیەدا ئەوە بوو چاودێری نەخۆشخانە دەروونیەکان بکات و چارەسەرەکانیان تۆمار بکات. هەرچەندە لە ئێستادا ئەوەی کارێکی سادەیە و هەموو خەڵک دەزانێت چییە، بەڵام لە پەنجاکاندا کارێکی زۆر تازە و نامۆ بوو. مۆری نەخۆشی دەبینی بەردەوام هاواری دەکرد، نەخۆشی دەبینێ تا بەیانی دەگریا، نەخۆشی دەبینی بە شەو خۆی پیس دەکرد، نەخۆشیش هەبوو نانی نەدەخوارد و دەبوو بێهۆش بکرێت ئینجا لە ڕێی دەمارەوە خواردنی پێ بدرێت. هەموو ڕۆژێک یەکێک لە نەخۆشەکان کە ژنێکی تەمەن مامناوەند بوو لە ژوورەکەی دەهاتە دەرەوە و لە یەکێک لە ڕاڕەوەکاندا بەدەمدا پاڵ دەکەوت. جار هەبوو بە چەند کاژێر لەو سەر زەوییە دەمایەوە و پزیشک و سستەرەکان بە تەنیشتیدا تێدەپەڕین، هەموو ڕۆژێک ئەمەی دووبارە دەکردەوە. لە بەیانییەوە لە ژوورەکەی دەهاتە دەرەوە، لە یەکێک لە ڕاڕەوەکاندا لەسەر زەویەکە پاڵ دەکەوت. تا ئێوارە قسەشی لەگەڵ کەس نەدەکرد و کەسیش بەلایدا نەدەچوو. ئەم حاڵەتە مۆری زۆر بێتاقەت کرد. تا ئەوەی ڕۆژێک مۆری بڕیاری دا. بچێت لە تەنیشتیەوە لەسەر زەویەکە دابنیشێت، تەنانەت پاڵیش بکەوێت. مۆری هەوڵی دەدا ژنەکە لەو خەمە قووڵە دەربهێنێت کە تێی کەوتبوو. دواجاریش توانی وای لێ بکات هەستێت و بگەڕێتەوە بۆ ژوورەکەی خۆی. مۆری دەیزانی ئەو ژنە چی دەوێت. ئەو شتەی زۆربەی خەڵک دەیانەوێت، ئەو ژنەش دەیویست، کەسێک ببینێت و هەست بکا ئەوەی مرۆڤێکە و لەوێدا کەوتووە. مۆری پێنج ساڵ لەو نەخۆشخانەیەدا کاری کرد. هەرچەندە لای زۆر کەس شتێکی باش نەبوو، بەڵام لەگەڵ هەندێک لە نەخۆشەکاندا هاوڕێیەتیشی دروست کرد. یەکێک لەو نەخۆشانەی ببوو بە هاوڕێی مۆری، ژنێک بوو کە زوو زوو دەیوت من زۆر بە بەختم کە هێناویانم بۆ ئەم نەخۆشخانە باشە، مێردەکەم دەوڵەمەندە و پارەکەی پێ دەدرێ، ئەی ئەگەر لە یەکێک لەو نەخۆشخانە دەروونییە خراپانەدا بوومایە چیم بکردایە؟ ژنێکی تر کە تفی بە هەموو کەسێکدا دەکرد، چووبوو بۆ لای مۆری و ببوو بە هاوڕێی. هەموو ڕۆژێک پێکەوە قسەیان دەکرد. ستافی نەخۆشخانەکە زۆر دڵخۆش بوون کە لایەنی کەم کەسێک توانیویەتی قسە لەگەڵ ئەو ژنە بکات. ڕۆژێک ژنەکەی ڕایکرد و داوایان لە مۆری کرد قسەی لەگەڵ بکات تا ڕازی بکات دووبارە بگەڕێتەوە بۆ نەخۆشخانەکە. دوای کەوتن و زانیان خۆی کردووە بە چ دوکانێکدا. ژنەکە لە بەشی دواوەی دوکانەکەدا خۆی شاردبۆوە. کاتێک مۆری چووە ژوورەوە، ژنەکە زۆر بە توندڕەوییەوە سەیرێکی کرد و بە مۆڕەکردن و دانجی کردنەوەوە پێی وت، کەواتە تۆش یەکێکی لەوان؟ یەکێک لە کێ؟ ئەوانەی منیان زیندانی کردووە. مۆری درکی بەوە کرد کە زۆربەی نەخۆشەکانی ئەو نەخۆشخانەیە لە ژیانیاندا پشتگوێ خرابوون و کەس گرنگیی پێ نەداون، لەبەر ئەوە ئەوانیش هەستیان بە بوونی خۆیان نەکردووە. ئەو نەخۆشانە خۆشەویستی و سۆزیان لە لای ستافەکە و دەوروبەرەکەیانەوە پێ نەدرابوو. زۆربەیان سەر بە خێزانی دەوڵەمەند بوون، بەڵام سامان ئاسوودەیی بۆ نەکڕیبوون. بۆ مۆری ئەو ئەزموونە وانەیەک بوو کە هەرگیز بیری نەچووەوە. جارجار مۆریم تووڕە دەکرد و پێم دەوت، دەزانی تۆ ئێستاش لە شەستەکاندا دەژیت؟ هەمیشە یەک وەڵامی دەدامەوە، شەستەکان لە ئێستا باشتر بوو. لە کۆتایی پەنجاکاندا مۆری وازی لە کارکردن لە بواری نەخۆشی دەروونی هێنا و چووە زانکۆی براندایس بۆ وانەوتنەوە. لە ماوەی چەند ساڵێکی کەمدا زانکۆکە بووە جێی سەرهەڵدانی تەقینەوەیەکی کولتووری گەورە. مادە بێهۆشکەرەکان و سێکس و ڕەگەزپەرستی و مانگرتن و خۆپیشاندان دژی جەنگی ڤێتنام دزەیان کردە ناو زانکۆ. ئابی هۆفمان لەوێ بوو بە خوێندکار. دوای ئەویش جێری ڕۆبن و ئەنجێلا دەیڤس پۆلەکەی مۆری چەندین خوێندکاری گۆڕانخواسی تێدا بوو. یەکێک لە هۆکارەکانی ئەمە ئەوە بوو کە سەرۆکایەتی بەشی کۆمەڵناسی کارەکەی تەنها لە بواری برەودان بە پرۆسەی فێرکردندا نەمایەوە، بەڵکو چووە سیاسەتیشەوە. بۆ نموونە مامۆستاکانی بەشەکە بە تەواوی دژی هەموو جۆرە شەڕێک بوون، لەبەر ئەوە کاتێک زانیان ئەگەر خوێندکار نمرەیەکی بەرز نەهێنێت بە سەرباز دەگیرێن و بەشداری جەنگی ڤێتنامی پێدەکەن، هەموو پێکەوە بڕیاریاندا سیستەمی نمرە پەیڕەو نەکەن. دواتر سەرۆکایەتی زانکۆ ڕایگەیاند کە ئەگەر خوێندکاران نمرەیان نەبێت هەموویان بە دەرنەچوو ئەژمار دەکرێن. مۆری چارەسەرێکی بۆ هات و وتی کەواتە ئێمەش لە 90 کەمتر بۆ کەس دانانێین. دواتر پلانەکەشیان سەری گرت. ساڵانی شەستەکان گۆڕانکاری لە ستافی بەشەکەی مۆری و تەنانەت لە تەواوی زانکۆکەشدا ڕوویدا. لەوە بەدوا لەبەرکردن و لەپێکردنی کاوبۆ و پاپوچ و ئەو جۆرە جلوبەرگە ناڕەسمیانە بۆ زانکۆ بوو بە شتێکی ئاسایی و پۆلەکان ژینگەیەکی زیندووتریان بە خۆیانەوە بینی. مامۆستاکان پێیان باش بوو لە جیاتی بەردەوامبوون لەسەر ئەو وانانەی تیایاندا تەنها مامۆستا قسەی دەکرد، گفتوگۆ لەگەڵ خوێندکارانە دروست بکەن و زیاتریش گرنگی بە ئەزموون و لایەنی کرداری بدەن، وەک لە لایەنی تیۆری بۆ ئەنجامدانی پڕۆژەی پەیوەندیدار بە مافە مەدەنیەکانەوە. زانکۆکە چەندین خوێندکاری نارد بۆ بەشەکانی تری وڵات، چەندین خوێندگاری تریشی خستە بەر ئەنجامدانی کاری مەیدانی لە ناوچە جەنجاڵ و پڕ تاوانەکانی شاردا، مامۆستا و خوێندکارەکان پێکەوە دەستیان کرد بە بەشداریکردن لە مانگرتنەکانی واشنتۆندا و زۆربەی جارەکان مۆری لەگەڵ خوێندکارەکانیدا بە پاس دەڕۆیشت بۆ خۆپیشاندانەکان. لە یەکێک لەو ڕۆیشتنانەدا مۆری کۆمەڵێک ژنی بینی بە تەنورەی فش و ملوانکەی موروەوە خەریک بوون گوڵیان دەخستە ناو لولەی تفەنگی سەربازەکانەوە. دواتریش. هەموو دەست لە ناو دەست هاتن لەسەر چیمەنەکە و لە بەردەمی پنتاگۆن دانیشتن و هەوڵیاندا بیناکە بەرز بکەنەوە. مۆری وتی ڕاستە بۆیان نەجوڵا، بەڵام هەوڵێکی جوان بوو. ڕۆژێکی تریشیان کۆمەڵێ خوێندکاری ڕەشپێست کۆنترۆڵی هۆڵێکی گەورەی زانکۆی براندایسیان کرد و لافیتەیەکی گەورەیان پێدا هەڵواسی و لەسەریان نووسی، زانکۆی ماڵکۆم ئێکس. هۆڵەکە چەندین تاقیگەی کیمیایی تێدابوو، بۆیە لێپرسراوانی زانکۆ لەوە دەترسان ئەو توندڕەوانە لە ژێرزەمینی هۆڵەکەدا خەریکی دروستکردنی بۆمب و شتی وابن. مۆری باشتر لە مەسەلەکە تێگەیشت و ڕاستەوخۆ ناوەرۆکی کێشەکەی دەبینی، کە زۆر بە سادەیی بەلای ئەوە بریتی بوو لەوەی ئەو خوێندکارانە کۆمەڵێک مرۆڤن و دەیانەوێت هەست بە گرنگی و بوونی خۆیان بکەن و هیچی تر. کێشەکە تا چەند هەفتەیەک بەو شێوەیە درێژەی کێشا. ئەگەر مۆری بەلای بیناکەدا نەڕۆیشتایە و یەکێک لە یاخیبووەکان بانگی نەکردایەتە ژوورەوە، ڕەنگ بوو زۆر زیاتر لەوەش بخایەنێت. یەکێک لەوانەی لە ژوورەوە بوو مۆری دەناسی و دەیزانی یەکێکە لە مامۆستا باشەکان. بانگی مۆری کرد و لە یەکێک لە پەنجەرەکانەوە بردیە ژوورەوە. دوای کاتژمێرێک لە مانەوە لەناو بیناکەدا مۆری بە خۆی و لیستی داواکارییەکانی مانگرتووەکانەوە لە هەمان پەنجەرەوە هاتە دەرەوە. لیستەکەی برد بۆ لای سەرۆکی زانکۆ و دۆخەکە ئاسایی بۆوە. مۆری هەمیشە ئاشتی لەگەڵ خۆی دەهێنا. هەر لە زانکۆی براندایس مۆری چەند ساڵێکی زۆر وانەی لەسەر سایکۆلۆژی کۆمەڵایەتی و نەخۆشییە دەروونییەکان وتەوە. ئەو وانانە زیاتر بۆ بەرەوپێشبردنی لایەنی کەساتی خوێندکارەکان بوون نەک ئامادەکردنیان بۆ دونیای کار. ڕەنگە ئێستا خوێندکارەکانی بەشی یاسا و کارگێڕی گاڵتەیان لەو شتانە بێت کە مۆری فێری خوێندکارەکانی بەشی کۆمەڵناسی کردووە، چونکە ئەوەی مۆری دەیکرد بەرەوپێشبردنی ئاستی خوێندکارەکانی بوو لە ڕووی کەسایەتیەوە نەک لە ڕووی پیشەیی و ڕەنگە خوێندکاری ئەو بەشانەی تر بڵێن ئادی پێم بڵێ ئەوانەی مۆری وانەی پێ وتوون ئێستا ڕۆژی چەند پەیدا دەکەن؟ تا ئێستا چەند دۆسیەی گەورەیان لە دادگاکاندا بردۆتەوە؟ منیش دەڵێم ئەی چەند خوێندکاری بەشی یاسا و کارگێڕی دوای دەرچونیان لە زانکۆ سەردانی مامۆستا کۆنەکانیان کردووەتەوە؟ مۆری تا دواساتەکانی ژیانی خوێندکارەکانی لەگەڵی بوون. لە مانگەکانی کۆتایی تەمەنیشدا بە دەیان و سەدانیان گەڕانەوە بۆ لای لە بۆستنەوە، لە نیوۆرکەوە، لە کالیفۆرنیاوە، لە لەندەنەوە، لە سویسراوە، لە نووسینگە گەورەکان و لە قوتابخانەی ناوچە هەژارنشینەکانەوە، لە دووری سەدان میلەوە دەهاتن بۆ لای بۆ سەردانێکی کورت. بۆ وشەیەک، بۆ زەردەخەنەیەک، هەمووشیان یەک قسەیان دەکرد، تۆ باشترین مامۆستام بووی لە ژیانمدا. لەگەڵ بەردەوامبوونی سەردانەکانمدا بۆ لای مۆری، وردە وردە دەست دەکەم بە خوێندنەوە لەسەر مردن. هەوڵ دەدەم بزانم کولتوور و کۆمەڵگا جیاوازەکان چۆن ئەم قۆناخەی ژیان دەبینن کە ناونراوە مردن. لە خوێندنەوەکانمدا هەندێ شتی سەرنجڕاکێش دێنە بەر دەمم، بۆ نموونە. خێڵێک هەن لە جەمسەری باکووری زەوی بڕوایان وایە هەموو شتێکی ناو ئەم دونیایە ڕۆحی هەیە و ئەو ڕۆحەش لە هاوشێوەیەکی بچووکی ئەو جەستەیەدایە کە هەڵیگرتووە. واتە ئاسکێک ئاسکێکی بچووکیشی تێدایە و پیاوێکیش پیاوێکی تری بچووکی تێدایە. کاتێکیش جەستە گەورەکە دەمرێت، ڕۆحەکە لە جەستە بچووکە هاوشێوەکەدا هەر بەردەوام دەبێت لە ژیان. دەکرێت ڕۆحەکە بچێتە شتێکەوە کە لە نزیکەوە لە دایک دەبێت یان دەکرێت بچێتە شوێنێک لە ئاسمانەکان و بۆ ماوەیەک لەوێ پشوو بدات یان دەشێت بچێتەوە ناو ڕۆحێکی گەورەی مێیەوە و لەوێدا چاوەڕێ بکات تا ئەوکاتەی مانگ دەینێرێتەوە بۆ سەر زەوی. هەندێک جار ئەو خێڵە دەڵێن مانگ زۆر سەرقاڵە بە ڕێکخستنی ڕۆحە زیندووەکانی سەر زەویەوە، بۆیە ناوبەناو ئاسمان بەجێ دەهێڵێت و هەندێک شەو مانگ نابینن، بەڵام لە کۆتاییدا هەر دەگەڕێتەوە و ئێمەش لەگەڵ خۆی دەهێنێتەوە بۆ ئێرە. ئەمە باوەڕی ئەو خێڵەیە. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی چواردەیەم. تەواو. مۆری شەڕەکەی دۆڕاند. ئێستا دەبوو یەکێک دواوی بۆ پاک بکاتەوە. مۆری زۆر بە ئازایەتییەوە ڕووبەڕووی ئەم شتە ناخۆشە بۆوە. ئەو چیتر نەیدەتوانی دەستی بگەیەنێتە بەشی دواوەی و خۆی پاک بکاتەوە. لەبەرئەوە کۆنتی لە مەسەلەکە ئاگادار کردەوە و پێی وت، ئەگەر پێت شەرم نەبێ، مەمنوونت دەبم ئەوەشم بۆ بکەی. کۆنی بەلایەوە ئاسایی بوو. سەیر نەبوو کە بۆ شتێکی ئاوا مۆری یەکەم جار داوای لە کۆنی کرد. بەڵام دواتر دانی پێدانا کە ماوەیەکی ویستووە تا بەو شتە ڕاهاتووە. چونکە ئەنجامدانی ئەو کارە بۆی لە لایەن کەسێکی ترەوە ئەوپەڕی خۆبەدەستەوەدان بووە و بۆ نەخۆشییەکەی. ئەو گۆڕانکارییە تایبەتیترین شتی لە مۆری ستاند و سپاردی بە کەسێکی تر. مۆری چیتر نەیدەتوانی بە تەنیا بچێت بۆ سەر ئاو، لووتی خۆی پاک بکاتەوە و دواوەی خۆی بشوات. تەنها هەناسەدان و قوتدانی خواردنەکەی لەسەر بوو. هەموو شتێکی تر پشتی بە دەوروبەرەکەی دەبەست. لێم پرسی کە چۆن دەتوانێت لە بارێکی ئاوادا بە بیرکردنەوەیەکی باشەوە بژی. وەڵامی دامەوە، میچ نازانم چۆن بڵێم، بەڵام من کەسێکی سەربەخۆم، لەگەڵ ئەوەشدا کە خۆم نەمدەتوانی بچمە ناو ئوتومبێل و داببەزم یا خۆم بگۆڕم، بەڵام هێشتا دەمویست بە تەنیا شەڕ لەگەڵ نەخۆشەکەم بکەم. سەرەتا کە دەمبینی کەسانی تر ئەو کارانەیان بۆ دەکردم، هەستم بە شەرمەزاری دەکرد، چونکە کلتورەکەمان پێمان دەڵێ ئەگەر نەتوانین دواوەی خۆمان پاک بکەینەوە دەبێ شەرمەزار بین، بەڵام دواتر بۆم دەرکەوت کە دەبێ لە مێشکی خۆم دەری بکەم کلتور دەڵێ چی و ناڵێ چی. من زۆربەی ژیانم و کلتورم پشتگوێ خستووە، بە شتی وا شەرمەزار نابم. بۆ شەرمەزار ببم؟ یەک شتی تریش چی؟ خەریکە وام لێ دێت چێژ لەوە دەبینم کە ئاوا پشتم بەستۆ بە دەوروبەرەکەم. ئێستا کاتێک دەمخەنە سەر پشت و کرێمم لێ دەدەن بۆ ئەوەی پێستم نەسووتێ، یان کاتێک ناوچەوانم دەسڕن، یان کاتێک قاچم دەشێلن، چێژی لێ وەردەگرم و تەواو دەچمە ناویەوە. چاوەکانم دادەخەم و هەستی پێ دەکەم. ئاوا شتەکە تامێکی تری هەیە. وەک ئەوە وایە دووبارە بگەڕێیتەوە بۆ منداڵی. یەکێک دەیەوێت بتشوات، یەکێک دەیەوێت باوەشت بکا و بەرزت بکاتەوە و یەکێک دەیەوێت دەم و پلت بۆ بسڕێ و ئێمە هەموومان دەزانین چۆن منداڵ ببینەوە. ئەوە لە ناخی هەمووماندایە. من تەنها دەمەوێ لە چێژوەرگرتنەکەدا منداڵ ببمەوە. کاتێک دایکمان هەڵیدەگرتین یاری لەگەڵ دەکردین، دەستی بەسەردا دەهێناین. کەسمان لەو شتانە تێر نەدەبووین. دواتریش هەموومان بە شێوەیەک لە شێوەکان تامەزرۆی ئەوە بووین بگەڕێینەوە بۆ ئەو ڕۆژانەی تا ئەو پەڕی چاودێری دەکراین، بەبێ مەرج خۆش دەویستراین و هەر بەبێ مەرجیش زۆرترین گریانمان پێ دەدرا. زۆربەمان هەرگیز تێرمان نەخوارد، من خۆم ئێستا و ئەوساش تێر نەبووم. سەیرێکی مۆریم کرد و تێگەیشتم لەوەی بۆچی ئەوەندە چێژی لەوە دەبینێ. کە بەسەریدا دەچەمامەوە و مایکرۆفۆنەکەم بۆ چاک دەکرد، یان سەریم لەسەر سەرینەکە دەجوڵاند، یان کە چاویم دەسڕی، ئەوەی مۆری چێژی لێ دەبینی، بەریەککەوتنی مرۆڤانەی من و ئەو بوو. لە تەمەنی 70 ساڵیدا بوو، کەچی هێشتا وەک کەسێکی پێگەیشتوو دەیبەخشی و وەک مناڵێک وەری دەگرت. ئەو ڕۆژە باسی پیربوونمان کرد، یان با بڵێم ترس لە پیربوون. یەکێکی تر لە بابەتەکانی ناو لیستەکەم، کاتێک لە فڕۆکەخانەی بۆستنەوە بە ڕێگەوە بووم بۆ ماڵی مۆری، هەموو ئەو ڕیکلامانەم بینی کە لەسەر شەقامەکان بۆ سەرنجڕاکێشانی خەڵک دانرابوون و کەسەکانی ناویان گەنج و جوان بوون. لە یەکێکیاندا وێنەی کوڕێکی قۆز دانرابوو کە بە خۆی و کڵاوە تەکساسەکەی و جگەرەکەی دەمیەوە سەیری کامێراکەی کردبوو. لە یەکێکی تردا وێنەی دوو ژنی گەنجی جوانی دەم بەخەندە لەسەر بتڵی شامپۆیەک، یەکێکی تر وێنەی هەرزەکارێک بە کاوبۆیەکی زنجیردانەخراوەوە، یەکێکی تر ژنێکی جوان بە عەزێکی قەیفەوە و لە تەنیشتیەوە پیاوێک بە قاتێکی کەشخەوە، هەردووکیان بە سەر و پەرداخ ویسکیەوە، کەسم نەبینیبوو 35 ساڵی تەواو کردبێت و کەمێک بێتاقەت نەبووبێت. منیش لای مۆری دانم پێ دانا کە خەریک بوو بە هەڵکشانی تەمەنم بێتاقەت دەبووم. بەردەوام وەرزشم دەکرد و لە خواردنیشدا زۆر وریای خۆم بووبووم. زوو زووش لەبەر ئاوێنەدا سەیری قژم دەکرد. جاران بە شانازییەوە باسی تەمەنی خۆمم دەکرد و بەو شتانەوە دەنازیم. کە لەو تەمەنە کەمەدا بە دەستم هێنابوون. بەڵام ئێستا نەمدەویست کەس باسی تەمەنم لەگەڵ بکات، چونکە بیرم دەهاتەوە کە خەریکە دەبم بە 40 ساڵ و ئیتر وردە وردە لە کارەکەمدا بەرەو دواوە دەچم. مۆری لە گۆشەنیگایەکی باشترەوە سەیری پیربوونی دەکرد. میچ من بە شتێکی ڕاستی نازانم ئەوەندە جەخت بخرێتە سەر گەنجی من. دەزانم خەمەکانی سەردەمی گەنجی چین. لەبەر ئەوە پێویست ناکا پێم بڵێی گەنجی وا خۆشە و وا گەورەیە. هەر یەکێک لەو گەنجانە بگری کە هاتوون بۆ سەردانم، کۆڵێک کێشە و ململانێیان لە ژیاندا هەبووە و هەیە زۆربەیان هەستیان وابووە کە لە شتێک یا چەند شتێکدا شکستیان هێناوە. تەنانەت هەندێکیان بە شێوەیەک خەمبار بوون بیریان لەوە کردۆتەوە خۆیان بکوژن. سەرەڕای ئەو هەموو خەم و قورسیانە، گەنجان ژیریش نین، ئەوان زۆر کەم لە ژیان تێدەگەن. بێگومان کەسێک نەزانێ چی لە ژیانیدا دەگوزەرێ نایەوێ بژی. کاتێک خەڵک بۆ بەرژەوەندی خۆیان بەکارت دەهێنن، پێت دەڵێن ئەم بۆنە بکڕە و کەشخە دەبێ، ئەو کابۆیە لەبەر بکە و سەرنجڕاکێش دەربکەوە. تۆش بڕوایان پێ دەکەی. بەڕاستی شتێکی بێ مەعنایە. لێم پرسی باشە تۆ قەت لە پیربوونی خۆت نەترساوی؟ لەسەر خۆ وەڵامی دامەوە میچ من ئامێزم بۆ پیری کردۆتەوە. ئامێزشت بۆ کردۆتەوە؟ بەڵێ. شتەکە زۆر سادەیە. مرۆڤ لەگەڵ گەورەبوونیدا فێری دەبێ. ئەگەر لە تەمەنی 22 ساڵیدا بمێنیتەوە، ئەو کاتە چەندە دەزانی ئیتر هەر ئەوەندە دەبێ و زیاد ناکا. کێشەکە ئەوەیە ئێمە هەڵکشانی تەمەن تەنیا بە پیربوون و تێکچوون دەزانین، بەڵام خۆی لە بنەڕەتدا هەڵکشانی تەمەن گەشەکردنیشە. پیربوون نابێ تەنها ئەو بیرە خراپە بخاتە مێشکمانەوە کە تەواو ئیتر ئێمە بەرەو مردن دەڕۆین، بەڵکو دەبێ ئەو بیرە باشەشمان لا دروست بکات کە تێدەگەین بەڕاستی بەرەو مردن دەڕۆین. ئەو تێگەیشتنەش وا دەکات ژیانمان خۆشتر ببێ. ڕاست دەکەی. بەڵام باشە ئەگەر پیربوون ئەوەندە بەنرخە و فێرت دەکا ژیانێکی باشتر بژیت، بۆچی خەڵک دوای ئەوەی پیر دەبن دەڵێن ئاخ ئەگەر ئێستا گەنج دەبوومەوە؟ قەت گوێت لە کەسێک نابێ گەنج بێ و بڵێ ئای خۆزگە ئێستا 65 ساڵ دەبووم. مۆری زەردەخەنەیەکی کرد و وتی دەزانی ئەوە چیمان پێ دەڵێ؟ ئەوەمان پێ دەڵێ ئەو کەسانە ژیانێک نەژیاون دڵی پێ خۆش بکەن، هیچ هیوایان لە ژیانیدا بەدەست نەهێناوە، ژیان لای ئەوان تێپەڕیوە و ماناکەیان نەدۆزیوەتەوە، مرۆڤ ئەگەر مانای لە ژیانی خۆیدا دۆزیبێتەوە نایەوێ بگەڕێتەوە بۆ دواوە، بەڵکو دەوێ بەرەو پێشتر بڕوا، زیاتر ببینێ و زیاتر بکا. نابێ چاوەڕێ بکەی تا دەبی بە 65 ساڵ. سەیر بکە میچ شتێک هەیە دەبێ تۆ بیزانی. لە ڕاستیدا هەموو گەنجێک شتێک هەیە دەبێ بیزانێ. ئەگەر هەمیشە لە شەڕدا بی لەگەڵ پیربوون، لە گەنجێتیدا ئاسوودە نابی، چونکە دواجار پیربوون هەر ڕوو دەدا. یەک شتی تریش، دەنگی نزم کردەوە وتی، ئەوەی ڕاست بێ مردنەکەش هەر ڕوو دەدا. سەرێکم بۆ لەقاند، گرنگ نییە تۆ چی بە خۆت دەڵێی. ڕاستە. دوای ئەوە وتی، بەڵام هیوادارم تەمەنێکی درێژ درێژت هەبێ. بە ئارامییەوە چاوەکانی داخست و داوای لێ کردم سەرینەکەی ژێر سەری کەمێک بجوڵێنم. زوو زوو دەبوایە لەشی بجوڵێنێت بۆ ئەوەی لە یەک باردا نەمێنێتەوە و بێزار ببێت. سەر جێگەکەی چەند سەرینێکی سپی و ئیسفنجەی زەرد و چەند خاولییەکی شینی لەسەر بوو. بۆ ساتێک وا هاتە بەرچاوم پیاوێک بێت پێچابێتیانەوە تا بۆ شوێنێک پۆستی بکەن. کاتێک سەرینەکانم دەجوڵاند بە دەنگێکی زۆر نزم وتی سوپاس دەستت خۆش بێ. شایەنی نییە. لێی پرسیم میچ ئەی تۆ دەڵێی چی؟ پێش ئەوەی وەڵامی بدەمەوە کەمێک وەستام بیر لەوە دەکەمەوە تۆ چۆن ئیرەییت بە کەسانی گەنج و تەندروست نایەت؟ وەڵامی دایەوە نا نا. ئیرەییم پێیان دێ. چاوەکانی داخست و بەردەوام بوو. لەوەدا ئیرەییم پێیان دێ کە دەتوانن بچنە دەرەوە بۆ وەرزشکردن بڕۆن بۆ مەلە و سەما. زیاتر بۆ سەماکە لێت ناشارمەوە. هەستی ئیرەیی بردن لە ناومدا دروست دەبێ. ئەزموونی دەکەم بەڵام ناهێڵم زۆر تیامدا بمێنێتەوە. بیرتە چیم پێ وتی؟ لەسەر خۆ دابڕین لە هەستەکانت بەری بدە با بڕوا. بە خۆت بڵێ. ئێ ئەوە ئیرەییە و منیش ئێستا لێی جیا دەبمەوە و چیتر لە خۆمدا نایهێڵم. ئیتر ئاوا لێی دوور بکەوەرەوە. کۆکێکی درێژ کۆکی ئینجا دەستەسڕێکی خستە سەر دەمی و بە بێهێزی تفێکی تێکرد. من کە بە تەندروستییەکی باشەوە لەوێ دانیشتبووم، هەستم دەکرد زۆر بەهێزترم لەو. ئەوەندە بەهێز کە بتوانم وەک فەردە ئاردێک هەڵیبگرم و بیدەم بە شانمدا. بەڵام ئەم بەهێزییەم شەرمەزاری دەکردم، لەبەر ئەوەی لە هیچ لایەنێکی ترەوە لە مۆری بەهێزتر نەبووم. لێم پرسی، تۆ چۆن دەتوانی ئیرەی نەبەیت؟ بە چی؟ بۆ نموونە بە من. زەردەخەنەیەکی کرد، بێگومان پیرەکان ئیرەیی بە گەنجەکان دەبەن، بەڵام گرنگ ئەوەیە خۆت وەک ئەوەی هەیت قبوڵی بکەی و بە خۆشی لەگەڵ خۆتدا بژی. ئێستا بۆ تۆ ئەو کاتەیە کە دەبێ 30 ساڵ بی، منیش بە 30 ساڵیدا ڕۆیشتووم و ئێستا کاتی ئەوەمە 78 ساڵ بم. میچ، تۆ دەبێ شتە جوان و خۆش و ڕاستەکانی ناو ژیانی ئێستات بدۆزیتەوە. گەڕانەوە بۆ ڕابردوو مرۆڤ دەکاتە ڕکابەرێکی سەرسەخت، بەڵام لە ڕاستیدا تەمەن بابەتێک نییە پێویستت پێی بێ سەرسەختانە مامەڵەی لەگەڵ بکەی. هەناسێکی دایەوە و چاوەکانی نزم کردەوە وەک ئەوەی بیەوێ سەیری هەناسەکەی بکات چۆن لە هەواکەدا بڵاو دەبێتەوە. میچ، ڕاستییەکە ئەوەیە بەشێک لە من لە هەموو تەمەنێکدایە، منداڵێکی 30 ساڵم، پێنج ساڵم، 37 ساڵم، 50 ساڵم. لە هەموو ئەو تەمەنانەدا ژیاوم و دەزانم چۆن کاتێک گونجاوە منداڵ بم، منداڵ دەبم و چێژی لێ وەردەگرم. کاتێکیش گونجاوە پیرەمێردێکی دنیادیدەی ژیر بم، دەبم، چێژ لێیش وەردەگرم. بە وردی بیرێک لە من بکەرەوە، ئێستا من هەر 78 ساڵ نیم، بەڵکو هەموو تەمەنێکم تا دەگاتە 78، تێدەگەی چۆن؟ سەرم لەقاند، ئیتر چۆن دەبێ ئیرەیی بە شوێنی تۆ بەرم، لە کاتێکدا خۆم زۆر پێش تۆ لەوێ بووم. چارەنووس هەموو زیندەوەران دەخاتە ژێر کۆنترۆڵی خۆیەوە، یەک دانە نەبێت کە خۆی جیا دەکاتەوە و خۆی دەخاتە مەترسییەوە. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی پانزەیەم. ڕۆژنامەکە بەرز دەکەمەوە بۆ ئەوەی مۆری بتوانێت ناونیشانی بابەتەکە ببینێت. نامێت لەسەر کێلی قەبرەکەم بنووسم مردوو نەبوو بە خاوەنی ئەو دەزگا گەورەیەی خەونی پێوە دەبینی. مۆری پێکەنی و سەرێکی بادا. تیشکی خۆری ئەو بەیانییە لە پەنجەرەکەی پشتیەوە دەهاتە ژوورەوە و لەو گوڵە پەمەییانەی دەدا کە لەسەر تاقی پەنجەرەکە دانرابوون. ئەو قسەی سەرەوە کە لە ڕۆژنامەکەدا نووسرابوو، قسەی تێد تێرنەرە. تێرنەر ملیاردێرێکی بواری ڕاگەیاندن و دامەزرێنەری کەناڵی سی ئێن ئێنی جیهانییە. ئەو پیاوە ماوەیەکی زۆر بێتاقەتی ئەوە بوو کە نەیدەتوانی دەست بەسەر دەزگەی ڕاگەیاندنی سی بی ئێس دا بگرێت. ئەو بەیانییە بە مەبەست ئەو هەواڵەم برد بۆ مۆری لەبەر ئەوەی دەمویست بزانم ئەگەر تێرنەر بۆ یەک جاریش خۆی لە دۆخی مۆریدا ببینیایە، بۆ نموونە ئەگەر تووشی ئەو هەناسە قورسەی مۆری ببوایە یان ئاوا جەستەی لاواز و بێهێز ببوایە یان وەک مۆری بە چاوی خۆی بیبینیایە چۆن ڕۆژەکانی تەمەنی یەک بە دوای یەک لەسەر ڕۆژمێرەکان کەم دەبنەوە، تۆ بڵێی ئەو کاتەش بەڕاستی بگریایە بۆ ئەوەی نەیتوانیایە دەست بەسەر ڕاگەیاندنی سی بی ئێس دا بگرێت؟ مۆری کەوتە ڕوونکردنەوەی بابەتەکە بۆم. میچ، ئەم شتانە هەموویان بەشێکن لە یەک کێشەی سەرەکی گەورەتر. ئێمە بەها و گرنگیپێدانمان دەبەخشینە شتە هەڵەکان. ئەنجامی ئەوەش ژیانێکی چاوەڕواننەکراوی فریودەرە. وابزانم خراپ نییە باسێکی ئەوەش بکەین. مۆری مێشکی زۆر بە باشی ئیشی دەکرد. ڕاستیەکەی ڕۆژی باش و خراپ، خۆش و ناخۆشی هەبوو. بەختی من ئەو ڕۆژە لە باشەکان بوو. شەوی پێشوو گروپێک گۆرانیبێژی لاو هاتبوون بۆ سەردانی و نمایشێکیان لە بەردەمیدا کردبوو. مۆریش چیرۆکی شەوی پێشووی زۆر بە شەوق و زەوقەوە بۆ گێڕامەوە. وەک ئەوەی گروپێکی جیهانی هاتبن بۆ لای. مۆری زۆر حەزی لە مۆسیقا و گۆرانی بوو. تەنانەت پێش ئەوەش کە نەخۆش بکەوێت. بەڵام ئێستا ئەو حەزەی زۆر زیاتر بوو، بە ڕادەیەک کە لەگەڵ گوێگرتن لە مۆسیقا و گۆرانییەکاندا دەگریا. هەندێک جار شەوانە گوێی لە ئۆپێرا دەگرت و بە چاوی داخراوەوە لەسەر لەرەی دەنگی گۆرانیبێژە ئۆپراییەکان بۆ دوور دەڕۆیشت. میچ، خۆزگە دوێنێ شەو لێرە دەبووی. بەڕاستی گروپێکی جوان و دەنگ خۆش بوون. مۆری هەمیشە بە چالاکیە بچووکەکانی گۆرانی وتن و سەماکردن و پێکەنین دڵی زۆر خۆش دەبوو. ئێستا شتە مادیەکان لە هەموو کاتێکی تر لە لای مۆری بێ بایەخ ببوون. زۆر جار کاتێک کەسێک دەمرێت خەڵک دەڵێن مرۆڤ کە مرد چۆن هاتووە دەبێ ئاوا بگەڕێتەوە. ناتوانێ هیچ بەرێ، دیار بوو مامۆستا کۆنەکەم دەمێک بوو ئەمەی زانیبوو، بە ئاه هەڵکێشانێکەوە وتی، ئێستا لەم وڵاتەی ئێمەدا پرۆسەیەکی مێشک شتنی گەورە بەڕێوە دەچێ، دەزانی چۆن؟ مێشکی خەڵک دەشۆن، بەردەوام شتێک دەڵێن و دەیڵێنەوە، ئێستا ئێمە لەم وڵاتەدا خەریکی ئەمەین، تا سەروەت و سامانت زۆر بێ باشترە، پارەی زۆرترت باشترە، ماڵ و موڵکی زیاترت باشترە، بازرگانی گەورەتر باشترە، زیاتر و زیاتر هەمیشە باشترە، بەردەوام ئەمە دووبارە دەکەینەوە و خەڵکیش لە ئێمەی دووبارە دەکاتەوە، ئەوەندەی دووبارە دەکەینەوە کە هیچ کەس نامێنێ بە پێچەوانەی ئەوەوە بیر بکاتەوە. بە شێوەیەکی گشتی ئەم بۆچوونە بەرچاوی خەڵکی لێڵ کردووە و خەڵک چیتر شتەکان وەک خۆیان نابینن و نازانن بەڕاستی چی گرنگ و باشە. لە ژیانمدا بۆ هەر کوێیەک چووبم، تووشی خەڵکێک بووم کە پەلەی ئەوەیان بووە زووتر بگەنە قۆناغی داهاتوو. بۆ نموونە پەلەی کڕینی سەیارەیەکی تازەیان بووە، پەلەی کڕینی خانوو و موڵکی زیاتر یان ئامێر و شتی تر. دوای ئەوەش ویستویانە باسی ئەو شتانە بۆ خەڵک بکەن و بە شانازییەوە بڵێن تۆ بڵێی چیم کڕی؟ تۆ بڵێی چیم بەدەست هێنا؟ دەزانی هەمیشە ئەم چەند لێکداوەتەوە ئەو کەسانە زۆر زۆر تینووی خۆشەویستی بوون و دەستیان نەکەوتووە، بۆیە ناچار ئەو بۆشاییەیان بە شتی تر پڕکردۆتەوە. شتە مادییەکانیان لە ئامێز گرتووە و چاوەڕێی ئەوە بوون شتەکانیش باوەشیان پێدا بکەنەوە و ئاسوودەیان بکەن. بەڵام خۆت دەزانی شتی وا هەرگیز ڕوو نادا. هیچ شتێکی مادی جێگەی خۆشەویستی نەرمونیانی ناسکی و لەگەڵ یەکبوون پڕ ناکاتەوە. پارە و هێز جێگرەوەی نەرمونیانی نین. من بەم زووانە دەمرم، لەبەر ئەوە دەتوانم پێت بڵێم نە پارە و نە دەسەڵات و ئەو هەستەت پێ نابەخشن کە بەدوایدا دەگەڕێی، هەرچەندێکیشت لێیان هەبێ. چاوێکم بە ژوورەکەدا گێڕا، لە یەکەم سەردانمەوە تا ئێستا هیچی تێدا نەگۆڕابوو. کتێبەکان هەر لەسەر ڕەفەکان لە جێی خۆیان بوون، ڕۆژنامەکان لەسەر هەمان مێزەکە کەڵەکە کرابوون. ژوورەکانی تریش بە هەمان شێوە بوون. ماوەیەکی زۆر بوو مۆری جگە لە هەنێ ئامێری چارەسەری پزیشکی هیچی تازەی نەکڕیبوو بۆ ماڵەکەی. هەر لەو ڕۆژەوەی بۆی دەرکەوت نەخۆشیەکەی کوشندەیە، حەزی لەوە نەما لە ڕێی کڕینی شتەکانەوە بۆن و گرنگی خۆی گەورە بکات. هەر لەبەر ئەوە بوو تەلەفزیۆنەکە هەر هەمان تەلەفزیۆنەکەی ئەو کاتە بوو، ئۆتۆمبێلەکەش هەر ئەو ئوتۆمبێلە بوو کە شارلوت ئەو کاتە پێی بوو، تەنانەت قاپ و کەوچک و خاولییەکانیش هەر کۆنەکان بوون. لەگەڵ ئەوەشدا ماڵەکە زۆر گۆڕرابوو، پڕ ببوو لە خۆشەویستی و فێرکردن و پەیوەندیکردن لەگەڵ یەکتر، پڕ ببوون لە هاوڕێیەتی و خێزان و ڕاستگۆیی و فرمێسک، پڕ ببوو لە خوێندکار و مامۆستا و مامۆستای ڕۆحی و چارەسەرکاری سروشتی و سستەر و گروپی گۆرانیوتن و بەڕاستی ماڵەکەی مۆری ببوو بە ماڵێکی دەوڵەمەند، هەرچەندە حسابە بانکیەکەی مۆری خەریک بوو هیچی تێدا نەدەما. میچ، لەم وڵاتەدا خەڵک لە نێوان دوو شتدا سەریان لێ تێکچووە، لە نێوان ئەو شتەدا کە خۆیان دەیانەوێ و ئەو شتەی بەڕاست پێویستیانە، تۆ پێویستت بە خۆراکە بۆ ئەوەی بژیت، کەچی لەولاوە ئایسکرێمی سەر قاوەت دەوێ، دەزانی ئەوەی ئێمە پێویستمانە تازەترین مۆدێلی ئۆتۆمبێل نییە، ئەوەیە لەگەڵ خۆمان ڕاستگۆ بین، پێویست ناکا خانووەکانمان سێ ئەوەندە و چوار ئەوەندەی پێویستی خۆمان گەورە بن، ئەگەر ڕاستیش دەوێ ئەو شتانە هەرگیز ئاسوودەیی ڕاستەقینەیان پێ نییە بۆ مرۆڤ. تۆ دەزانی چی شتێک بەڕاستی وات لێدەکا لە ژیانی خۆت ڕازی ببی و دڵت بە ژیان خۆش بێ؟ چی؟ ئەوە بە دەوروبەرەکەت ببەخشی کە دەبێ بیبەخشی. بە قسەکانتدا دەڵێی ئەندامی گروپی دیدەوانی و شتی مەبەستم پارە نییە. میچ، مەبەستم ئەو کات گرنگی پێدانتە مەبەستم چیرۆکەکانی ژیاندا، ئەوەش کارێکی قورس نییە، سەنترێک هەیە لەم نزیکانە کراوەتەوە، ڕۆژانە چەندین بەساڵاچوو سەردانی دەکەن. ئەگەر کوڕێک یا کچێکی گەنج بێت بەهرەی شتێکت هەبێ داوات لێ دەکەن بچی و بیگەێنێ بە خەڵکی تریش. با بڵێین تۆ لە کۆمپیوتەردا شارەزای، دەچی بۆ ئەو سەنتەرە و ئەو بەساڵاچوانە فێری کۆمپیوتەر دەکەی کە لەوێن، زۆر ڕێزت لێ دەگرن و زۆریش بە کارەکەت دەزانن. بەم شێوەیە لە ڕێی بەخشینی شتێکەوە کە هەتە، ڕێزێکی زیاتر بۆ خۆت پەیدا دەکەی. زۆر شوێنی تر هاوشێوەی ئەو سەنتەرە هەن، مەرج نییە بەهرەکەت بەهرەی زۆر گەورە و ناوازە بێت. لە چاو نەخۆشخانە و بنکەکانی چاودێری بێلایەن و بەساڵاچووەکاندا چەندین کەس هەن تەنها پێویستیان بەوەیە کەمێک هەستی هاوڕێیەتیان بدەیتێ، کەمێک لە تەنیشتیانەوە دابنیشێ، کۆنکەنێک لەگەڵ پیاوێکی پیر دەکەیت و ڕێزێکی زیاتر بۆ خۆت پەیدا دەکەی، چونکە هەست دەکەی تۆ کەسێکت دەوروبەرەکەت پێویستیان پێتە. بیرتە چیم پێوتی؟ لەسەر پێکەوەنانی ژیانێکی بڕمانە لای خۆم نووسیومە و بۆت دەخوێنمەوە. مرۆڤ بەوە دەتوانێ مانا بۆ ژیانی بگەڕێنێتەوە کە ژیانی تەرخان بکا بۆ خۆشەویستی کەسانی تر، بۆ دەوروبەر و کۆمەڵگەی، بۆ هێنانەکایەی شتێک کە مانا و ئامانج بە ژیانی ببەخشێ. تفێکی قوت دا و بە پێکەنینەوە بەردەوام بوو. تۆ سەیر بکە لەو شتانەدا کە ناوم هێنا باسی موچە و پارەی تێدا نەبوو. لە کاتێکدا مۆری ئەم قسانەی دەکرد من سەرم داخستبوو. خەریکیش بوون هەندێک لە قسەکانم لەسەر پارچە کاغەزێکی زەرد دەنووسیەوە و لە ڕاستییا ئەم کارەم زیاتر بۆ ئەوە بوو مۆری چاوی لە چاوم نەبێ و دەست بەجێ نەزانێ بیر لە چی دەکەمەوە. منێک کە هەر لە دوای دەرچوونمەوە لە زانکۆ بە بەردەوامی بە دوای ئەو شتانەدا ڕام دەکرد کە مۆری دژیان قسەی دەکرد. ئیتر لە کوێ ڕووی ئەوەم هەبوو سەیری ناوچەوانی بکەم. لەبەر ئەوەش کاری من لەگەڵ وەرزشکارە دەوڵەمەند و بەناوبانگەکان بوو. دەمێک بوو باوەڕم بەوە هێنابوو کە ئەو شتانەی دەمەوێن بە ڕاستی پێویستیشن، چاوچنۆکیەکەی من لەوەی ئەوانەوە سەرچاوەی گرتبوو. بابەتەکە لای من هێشتا لێڵ بوو، بەڵام مۆری بەم شێوەیە بە جوانی بۆی ڕوونکردمەوە. میچ، ئەگەر هەوڵی ئەوە دەدەی لای ئەو کەسە دەوڵەمەند و بەناوبانگانە دیار بی، واز لەوە بێنە، چونکە ئەو کەسانە ئەو کاتەش هەر بە کەم لە تۆ دەڕوانن. ئەگەر هەوڵیش دەدەی لای چینە هەژارەکە دیار بێ و ناوت هەبێ، ئەوەش واز لێ بێنە، چونکە ئەوانیش تەنیا ئیرەیت پێ دەبەن. مەبەستەکەم ئەوەیە پلەوپایە ناتگەیەنێتە هیچ شت و شوێنێک، بەڵکو ئەوەی وات لێ دەکا لە نێوان هەردوو چینەکەدا بە دڵخۆشیەوە بژیت. دڵێکی کراوەیە. کەمێک وەستا و سەیرێکی کردم. من دەمرم وایە یان نا؟ نا. وایە. ئەی باشە بۆ ئەوەندە بەلامەوە گرنگە گوێ لە کێشەی خەڵکی تر بگرم؟ خۆم ئازار و خەفەتم کەمن. بێگومان خۆشم ئازارم هەیە و کەمیش نین، بەڵام بەخشین بە بەرامبەرەکەم وام لێدەکا هەست بە زیندوێتی خۆم بکەم. سەیارەکەم و خانوەکەم ئەو هەستەم پێ نابەخشن. ڕوخسار و جوانیم ئەو هەستەم پێ نابەخشن. کاتێک کاتی خۆم دەبەخشم بە خەڵک، کاتێک دەتوانم کەسێکی خەمبار دڵخۆش بکەم و بیخەمە پێکەنین، ئەوەندە هەست بە تەندروستبوونی خۆم دەکەم دەڵێی هەر نەخۆشیش نیم. میچ ئەو کارانە بکە کە لە قوڵایی دڵتەوە دێنە دەرەوە. ئەگەر ئەوەت کرد ئەنجامەکان دڵخۆشت دەکەن. خەمبار نابی، ئیرەیی بە کەس نابەی، شێت نابی بۆ بەدەستهێنانی ئەوەی خەڵکی تر بەدەستیان هێناوە. بە پێچەوانەوە ئەوەی لە بەرامبەر ئەو بەخشینەتا وەری دەگریتەوە زۆر سەرسامت دەکا. یەک دوو جار کۆکی و دەستی درێژ کرد بۆ زەنگەکە کە لەسەر کورسەکەی تەنیشتی دانرابوو. چەند جارێک دەستی بۆ برد و بۆی هەڵنەگیرا. زەنگەکەم هەڵگرت و خستمە دەستیەوە. بە چپە سوپاسێکی کردم، ئەنجا بۆ ئەوەی کۆنی بێت بە دەنگیەوە بە دەستە لاوازەکانی زەنگەکەی لێدا. لێی پرسیم، باشە میچ ئەو تێد. تێرنەری باست کرد، قسەیەکی باشتری نەدۆزیبۆوە لەسەر کێلی قەبرەکەی بۆی بنووسم؟ هەموو شەوێک کە دەخەوم دەمرم، بەیانی کە هەڵدەستم لە دایک دەبمەوە. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی شانزەیەم. گەڵاکان خەریک بوو ڕەنگیان دەگۆڕا و شەقامەکانی وێزنی و تاونیان ئاڵتونی دەکرد. گەیشتمە دیترۆیت کێشە و مانگرتنەکان چەقیان بەستبوو. هەردوو لا یەکتریان بەوە تاوانبار دەکرد کە بە جددی بۆ چارەسەری ڕیشەیی کێشەکان نەهاتوونەتە پێشەوە. هەواڵەکانی تەلەڤزیۆنیش زۆر ناخۆش بوون. لە گوندێکی ویلایەتی کنتاکی سێ پیاو کێلی قەبرێکیان شکاندبوو، دوای ئەوەش لە پردێکەوە پارچەی کێلەکەیان هەڵدابە خوارەوە و زیانی زۆریان لە ئوتومبێلێک دابوو. سەرەڕای ئەوەش کچێکی هەرزەکار کە لە ئوتومبێلەکەدا لەگەڵ خێزانەکەیدا بوو بۆ بۆنەیەکی ئایینی دەچوون، بەهۆی هەمان ڕووداوەوە گیانی لەدەستدابوو. لە ویلایەتی کالیفۆرنیاش دادگاییکردنەکەی ئۆجەی سەمپسۆن بەرەو کۆتایی دەڕۆیشت. وڵات بە بەردەوامی خەو و خۆراکیان بووبوو بەو دادگاییە. تەنانەت لە فڕۆکەخانەکانیشدا تەلەفزیۆنێکی شاشە گەورە لەسەر کەناڵی CNN داندرابوون بۆ ئەوەی خەڵک بەدەم چاوەڕوانکردنەوە ئاگایان لە دادگاییەکە بێت. چەند جارێک هەوڵم دا پەیوەندی بەو برایەمەوە بکەم کە لە ئیسپانیا بوو، نامەی دەنگیم بۆ بەجێهێشت و لە هەموویاندا پێم وت کە بەڕاستی دەمەوێت قسەی لەگەڵ بکەم و زۆر بیر لە خۆمان و برایەتی نێوانمان دەکەمەوە. بەڵام ئەو دوای چەند هەفتەیەک نامەیەکی کورتی بۆ ناردم کە تیایدا وتبووی هەموو شتێک باشە، بەڵام هیچ شتێکی لەسەر نەخۆشیەکەی نەوتبوو. بۆ مۆری باسکردنی نەخۆشیەکەی و تەنانەت داننان بە کوشندەیی نەخۆشیەکەشیدا زۆر ئاسایی بوو. کێشەی ڕاستەقینەی مۆری خودی نەخۆشەکە بوو کە خەریک بوو دەگەشتە قۆناغی کۆتایی. دوای دوا سەردانم بۆ لای سستەرێک هاتبووم بۆ سەردانی و سۆندەیەکی خست بە کونی میزیەوە. ئەو سۆندەیە لە میزەڵدانیەوە میزی دەهێنایە دەرەوە و دەیبردە ناو عەلاگەیەک کە لەسەر زەویەکە لە تەنیشت کورسیەکەیەوە دانرابوو. هەرچەندە مۆری نەیدەتوانی قاچەکانی بجوڵێنێت، بەڵام قاچەکانی ئازاریان دەدا و دەبوو زوو زوو یەکێک چاودێریان بکات. ئەوەش یەکێکی تر بوو لە زەبرەکانی ALS. ئەگەر بە شێوەیەکی ڕاست قاچەکانی لەسەر بەشی پێشەوەی عارەبانەکە دانەنایە، ئەوەندەی ئازار پێ دەگەیشت دەتوت چەتاڵ بە قاچیدا دەکەن. هەندێک جار لە ناوەڕاستی قسەکردندا داوای لە میوانەکانی دەکرد کەمێک قاچی بۆ بەرز بکەنەوە یان کەمێک سەری لەسەر سەرینەکە بجوڵێنن. بینەرە بەر چاوی خۆت وات لێبێت نەتوانیت سەری خۆشت بجوڵێنی. لەگەڵ هەر سەردانێکمدا تێبینیم دەکرد مۆری لە ناو کورسیەکەیدا بچوکتر دەبووەوە. بڕبڕەی پشتی زیاتر دەردەپەڕی. لەگەڵ ئەوەشدا هەموو بەیانێک سوور بوو لەسەر ئەوەی لە جێگەکەیەوە هەڵی بگرن و بە عەرەبانەکەی بیبەن بۆ ژوورەکەی خۆی بۆ ئەوەی نزیک بێت لە کتێبخانەکەی و لە ڕۆژنامەکان و لە گوڵەکانی سەر تاقی پەنجەرەکە. مۆری شتێکی فەلسەفی لەمەدا دەبینی. پێی وتم ئێستا لە تازەترین وتەمدا ئەمانەت بۆ کورت دەکەمەوە. ئادەی با گوێم لێ بێ. کە لە جێدا کەوتی مردووی. زەردەخەنەیەکی کرد تەنها مۆری بوو دەیتوانی لە ساتێکی ئاوادا زەردەخەنە بکات. لە لایەن زۆرێک لەو کەسانەوە کە بەرنامەی نایتلاینیان ئامادە دەکرد، تەنانەت لە لایەن تێد کۆپێل خۆشیەوە، پەیوەندی بە مۆریەوە کرابوو بۆ ئەوەی چاوپێکەوتنێکی تری لەگەڵ بکەن. میچ دەزانی دەیانەوێ بێن و جارێکی تریش چاوپێکەوتن لەگەڵ بکەن، بەڵام دەڵێم جارێ نا، ماوەیەکی تر. کەی بەنیازن بێن؟ ئەی نازانن تۆ نەخۆشی؟ ڕاستەکەی ئەوەندەم نەماوە. شتی وا مەڵێ. باشە میچ گیان ببورە. بەڕاستی زۆر پەست دەبم بەوەی دایانەوێ چاوەڕێ بکەن تا تەواو پەکت دەکەوێ ئەنجا بێن و چاوپێکەوتنت لەگەڵ بکەن. میچ ئەوە تۆ. بۆیە پێی پەست دەبی چونکە خۆشت دەوێم و ئاگات لێمە. زەردەخەنەیەکی کرد و وتی مەبەستیانە بەکارم بهێنن و ڕەنگە بیانەوێ درامایەکم پێ دروست بکەن. بەس من گوێی نادەمێ. ئەوەتا منیش ئەوان بەکار دەهێنم، ئەی ئەوە نییە لە ڕێی ئەوانەوە پەیامەکەم دەگەیەنمە ملیۆنان خەڵک، ئەگەر ئەوان نەبوونایە من ئەوەم لە کوێ پێ دەکرا؟ کەواتە بابەتەکە دوولایەنەیە. کۆکی و قوڕگی پاک کردەوە، کاتێک تەواو بوو وتی بەهەر حاڵ پێم وتن باشترە زۆر چاوەڕێ نەکەن، چونکە ئیتر وردە وردە دەنگەکەشم نامێنێ. ئەی ئێڵ ئێسەکە بگاتە سییەکانم ڕەنگە ئیتر بە هیچ شێوەیەک قسەم بۆ نەکرێ. تەنانەت ئێستاش ئەگەر زوو زوو پشوو وەرنەگرم ناتوانم زۆر قسە بکەم. هەر لەبەر ئەوەشە سەردانی چەندین کەسیم هەڵوەشاندووەتەوە کە ویستویانە بێن بۆ لام، میچ میوانەکانم زۆر زۆرن و منیش زۆر لاوازم و بێهێزم. ئەگەر بێن و نەتوانم بە تەواوەتی لەگەڵیان بم و هەموو بیری خۆمیان بدەمێ، کەواتە نەمتوانیوە یارمەتیان بدەم. سەیرێکی تۆمارەکەم کرد، هەستم بە تاوانباری کرد. لەبەرئەوەی خۆم وەک یەکێک هاتە بەرچاو کە ئەو کاتە کەمە دەدزێت کە مۆری بۆ قسەکردن مابووی. لێم پرسی هیلاکیت وازی لێ بهێنین؟ مۆری چاوەکانی داخست و سەرێکی لەقاند. وا دیار بوو چاوەڕێی ئازارێک بکات بێت و بڕوات. دواجار وتی نا، لای مەبە، من و تۆ دەبێ پێکەوە بەردەوام بین. ئەمە دوا توێژینەوەمانە بەیەکەوە. ڕاست دەکەی، دوا توێژینەوەیە. دەبێ بە باشیش بینووسین. بیرم لە یەکەم توێژینەوەم کردەوە کە لە زانکۆ بە سەرپەرشتی مۆری نووسیم. بێگومان ئەو کارەشمان پێکەوە هەر بیرۆکەی ئەو بوو. ئەو بوو هانی دام توێژینەوەیەکی وا بنووسم، لە ڕاستیدا من خۆم هەرگیز بیرم لە شتێکی وا نەکردبۆوە. ئێستاش پێکەوە گەیشتوونەتە ئێرە و هەمان ئەو شتە دەکەینەوە کە چەندین ساڵ لەوەو پێش پێکەوە کردمان. ئەم جارەیان لە بیرۆکەکەیەوە دەستمان پێکرد، پیرە مێردێک لەسەر لێواری گۆڕەکەیەتی، پێش ئەوەی بمرێت قسە لەگەڵ پیاوێکی گەنجی لەشساغ دەکات و ئەوەی پێی دەڵێت کە دەبێت بیزانێت. دەبێت ئەوەش بڵێم کە لە پڕۆژەی ئەم جارەمدا لەگەڵ مۆری وەک جاری پێشوو پەلەی تەواوبوونم نەبوو. لەسەر دیوارەکەی پشت منەوە پارچە کاغەزێکی گەورە هەڵواسرابوو کە دیاری هاوڕێکانی مۆری بوو بۆ مۆری و لە ئاهەنگی 70 ساڵەی یادی لەدایکبوونیدا بۆیان هێنابوو. لەسەر کاغەزەکە هەموویان پەیامی تایبەتی خۆیان بۆ مۆری نووسیبوو. هەر نووسینێک لە نووسینەکانی ئەو هاوڕێیانە پەیامێکی جیاوازی هەبوو. دانەیەک نووسیبووی مۆری باشترین شت چاوەڕێی تۆیە. یەکێکی تر نووسیبووی مۆری تۆ بۆ چارەسەرکردنی کێشە دەروونییەکان باشترین مامۆستایت. مۆری لەسەر شانی منەوە سەیرێکی ئەو پارچە کاغەزانەی کرد کە هەموویان لەسەر فایلێکی گەورە جێگیر کرابوون. ئینجا وتی میچ دوێنێ کەسێک پرسیارێکی جوانی لێ کردم. چی بوو؟ لێی پرسیم ئایا نیگەرانی ئەوەم دوای مردنم خەڵک بیریان بچمەوە؟ ئێ ئەی تۆ وتت چی؟ پێم وانیە نیگەرانی شتێکی وابم. زۆر کەس هەن لە نزیکەوە و بەو پەڕی خۆشەویستی و ڕاستگۆیەوە لەگەڵیاندا پەیوەندیم هەبووە، ئەوەی مرۆڤ بە زیندوویی دەهێڵێتەوە خۆشەویستییە، تەنانەت دوای مردنیش. قسەکەت لە شیعری گۆرانی و شتی وا دەچێ. ئەوەی مرۆڤ بە زیندوویی دەهێڵێتەوە خۆشەویستییە. مۆری بە قسەکەم پێکەنی. ڕاست دەکەی، بەڵام با پرسیارێکت لێ بکەم. ئێمە دوای ئەوەی لێرە ئەو هەموو قسەیە دەکەین، کە دەگەڕێیتەوە قەت ڕوودەدا گوێت لە دەنگی من بێ؟ مەبەستم ئەوەیە کاتێک بە تەنیای، بۆ نموونە ئەو کاتەی لە فڕۆکەکەدا دانیشتووی یان لە ئۆتۆمبێلەکەتدا دانیشتووی، دانم پێدا نا بەڵێ. کەواتە دوای مردنیشم تۆ منت هەر بیر دەبێ. دەزانی چی؟ کە مردم بیر لە دەنگم بکەرەوە. ئیتر وەک ئەوە وایە هاتبمەوە بۆ لات. بیر لە دەنگت بکەمەوە ئەگەر گریانیشت هات بگری ئاساییە. مۆری لەو کاتەوەی لە قۆناغی یەکەمی زانکۆ ناسیبووم دەیویست وام لێ بکات بتوانم بگریم. من لەم بیرکردنەوەیەدا بووم مۆری وتی بەم زووانە لێت دەبەمەوە. وەڵامم دایەوە ڕاست دەکەی. خۆم یەکلایی کردۆتەوە کە دەمەوێ چی لەسەر کێلی گۆڕەکەم بنووسرێ. مۆری گیان باسی شتی وا مەکە. بۆ بێتاقەت دەبی؟ شانێکم بەرز کردەوە، باشە باسی ناکەین. نا پێم بڵێ دەتەوێت چی بنووسی؟ بیرم لەمە کردوێتەوە مامۆستایەک تا کۆتایی ژیانی مامۆستا کەمێک لەسەرم وەستا تا تێی بگەم. دووبارەم کردەوە مامۆستایەک تا کۆتایی ژیانی مامۆستا باشە بەلاتەوە؟ زۆریش باشە. هەموو جارێک کە دەچووم بۆ لای مۆری هەر کە لە دەرگاوە دەرکەوتم مۆری زەردەخەنەیەکی بۆ دەکردم و دڵم زۆر بۆ زەردەخەنەیە خۆش دەبوو. دەمزانی مۆری ئەو زەردەخەنەیە بۆ هەموو کەسێک دەکات، بەڵام زەردەخەنەکە بە جۆرێک جوان و ڕاستگۆیانە بوو کە هەر میوانێک هەستی دەکرد تەنها بۆ ئەوە. مۆری کە منی دەبینی چەندە بیتوانیایە دەنگی بەرز دەکردەوە و دەیوت، ئۆو هاوڕێکەم هات، ئەی بەخێر بێی، ئەی بەخێر بێی. مۆری لەگەڵ میوانەکانیدا هەر بەو سڵاو بەخێرهاتنە نەدەوەستا. کاتێک لەگەڵیشی دادەنیشتیت بە تەواوی گرنگی و کاتی خۆی دەدایتێ و بە ڕاستی لەگەڵت دەبوو. ڕاستەوخۆ سەیری چاوی دەکردیت و بە شێوەیەک گوێی بۆ دەگرتیت دەدوت لەسەر زەوی بەس تۆ هەیت. بیهێنەرە بەر چاوت ڕۆژانە خەڵک یەکەم یەکتر بینینیان بەم شێوەیە بێت شتەکانی تری نێوانیان چۆن دەبن و چەندان لەگەڵ یەک دەگونجێن. بەڵام زۆربەمان لە جیاتی شێوازی پەیوەندیکردنی لەم جۆرە ڕۆژەکانمان بە بۆڵەبۆڵی شاگردێک یان شۆفێرێکی پاسێک یان بەڕێوبەرەکەمان دەست پێ دەکەین. مۆری وتی، من بڕوام وایە دەبێ مرۆڤ بە تەواوی لە ئێستای ژیانیدا بژی. مەبەستم ئەوەیە بۆ نمونە بە تەواوی لەگەڵ ئەو کەسە بی کە لەگەڵتە. میچ ئێستا کە من قسە لەگەڵ تۆ دەکەم هەوڵ دەدەم هەموو بیرم لای ئەو شتە بێ کە لەم ساتەدا لە نێوان من و تۆدا دەگوزەرێ. بیر لە شتێک ناکەمەوە کە هەفتەی پێشوو باسمان کرد. بیر لەوەش ناکەمەوە هەینی چی ڕوودەدا، بیر لە دەرمانەکانم یان ئەنجامدانی چاوپێکەوتنێکی تر لەگەڵ کۆپێڵ ناکەمەوە. من ئێستا قسە لەگەڵ تۆ دەکەم و بیرم لای تۆیە. بیرم کەوتەوە چۆن کاتی خۆشی لە زانکۆی براندایس کاتێک گروپی گفتوگۆمان دروست کرد، مۆری هەوڵی دەدا هەمان ئەو شتەمان فێر بکات. ئەو کاتە گاڵتەم بە بیرۆکەکە دەهات و دەموت بەڕاستی لەم بەشە گەورەیەیا ئەمە دەخوێنین؟ فێرمان دەکەن چۆن گرنگی بە شتەکان و بە کەسەکان بدەین. بەڵام ئێستا دەزانم ئەو بیرۆکە و ستراتیژە لە ڕاستیدا گرنگترە لە زۆربەی هەرە زۆری ئەو شتانەی تر کە لە ژیانی زانکۆمدا فێریان بووم. مۆری دەستی بۆ ڕاکێشام و منیش دەستم خستە دەستیەوە، لە ناوەوە هەستم بە تاوانباری دەکرد. لە بەر دەمی پیاوێکدا بووم کە دەکرا هەموو بەیانییەک دوای لە خەوهەستان کاتێکی زۆر بەزەی بە خۆتا هاتنەوەوە بەسەر ببات، خەفەت بۆ جەستە لاوازەکەی بخوات و هەناسەکانی بژمێرێت. بەڵام لە جیاتی ئەوە بەو شێوەیە دەژیا کە دەژیا. لەم لاشەوە زۆر کەسم دەناسی بە دەست کێشەی زۆر بچووکەوە دەیانناڵاند و ئەگەر بۆ کەمتر لە خولەکێک دەربارەی کێشەکانیان قسەت لەگەڵ بکردنایە یەکسەر چاویان پڕ دەبوو لە ئاو. زۆربەی خەڵک کاتێک قسەیان بۆ دەکەیت هەر لە بنەڕەتدا گوێت لێ ناگرن و لە مێشکیاندا چەندین شتی تر دێن و دەچن. تەلەفۆن کردن، نامە ناردن یان بیریان لای خۆشەویستەکەیان. ئەو کەسانەی بەو نائامادەییەوە لەگەڵتدا کاتێک بیریان دەکەوێتەوە گوێت بۆ بگرن و گرنگی بە قسەکانت بدەن، تۆ قسەکانی خۆتت تەواو کردووە ئینجا دەڵێن وایە، ڕاستە یان بەڵێ قسەی جەنابتە. بەم شێوەیە دەیانەوێت وای نیشان بدەن کە هەر لە سەرەتاوە ئاگایان لێت بووە. مۆری وتی، دەزانی میچ، بەشێک لە کێشەکە ئەوەیە هەموومان زۆر پەلەمانە، مانا و مەبەستمان لە ژیانماندا نەدۆزیوەتەوە. بەو هیوایەی بیاندۆزینەوە، بەردەوام ڕادەکەین، پێمان وایە ئۆتۆمبێلی دواتر، خانوویەکی تر، ئیشێکی باشتر ئەو مانا و مەبەستەمان پێ دەبەخشێ. بەڵام دواجاریش کاتێک ئەو شتانە بەدەست دەهێنین، سەیر دەکەین بەتاڵن و هیچیان تێدا نییە. لەبەرئەوە بەردەوام دەبین لە ڕاکردن. بەڵام مۆری گیان، کێشەکە ئەوەیە هەر دەستت کرد بە ڕاکردن، ئیتر قورسە بتوانی هێواشی بکەیتەوە. وەڵامی دامەوە و زۆریش قورس نییە، دەزانی من چی دەکەم بۆ ئەوە؟ کاتێک یەکێک لە ترافیکێک دەیەوێ پێشم بکەوێ، باسی ئەو کاتەت بۆ دەکەم. کە دەمتوانی ئۆتۆمبێل لێ بخوڕم. دەستێکی بۆ بەرز دەکەمەوە، هەوڵی دا بەو شێوەیە دەیوت دەستی بەرز بکاتەوانێم. بەڵام نەیتوانی هەمووی شەش ئینجێک دەستی بۆ بەرز کرایەوە. دەستێکی بۆ بەرز کردمەوە و وەک ئەوەی بمەوێ شتێکی ناشرینی پێ بڵێم، بەڵام لە جیاتی ئەوە سڵاوێکی لێ دەکەم و زەردەخەنەیەکیشی بۆ دەکەم. مەبەستت ئەوەیە لە جیاتی ئەوەی جنێویان پێ بدەی سڵاویان لێ دەکەی و بۆشیان پێ دەکەنی؟ ڕەنگە پێت سەیر بێ، بەڵام زۆربەی جار بۆم پێ دەکەننەوە. باشە چ پێویست دەکات من ئەوەندە بە خێرایی ئۆتۆمبێلەکەم لێخوڕم؟ لە جیاتی ئەوە دێم ئەو وزەیە لە خەڵکدا دەخەمە گەڕ. مۆری لە هەموو ئەو کەسانەی ناسیبوومن باشتر ئەمەی دەکرد. ئەوانەی لەگەڵیدا دادەنیشتین گەواهیدەری ئەوە بوون کە مۆری چۆن چاوەکانی پڕ دەبوون لە فرمێسک کاتێک کەسێک چیرۆکێکی ناخۆشی ژیانی خۆی بۆ دەگێڕایەوە، یان چۆن بە قووڵی پێدەکەنی کاتێک کەسێک نوکتەیەکی بۆ دەکرد، تەنانەت ئەگەر نوکتەکە خۆشیش نەبوایە. مۆری هەمیشە ئامادە بوو هەستەکانی خۆی دەرببڕێت. ئەمە ئەو شتە بوو کە نەوەی سەردەمی من زۆر خراپ بوون تیایدا. ئێمە هەر لە باسە سواو و مەسەلە بچووکەکاندا قسە دەکەین. ئەرێ ئێستا بە چییەوە خەریکی؟ لە کوێ دەژیت و ئەم پرسیارانە، بەڵام ئەوەی گرنگە لە خۆمانی بپرسین ئەوەیە تا چەندە لە دڵەوە و بە ئامادەییەکی تەواوەوە گوێ لەو کەسانە دەگرین کە بەرژەوەندیمان لەگەڵیاندا نییە. یان نامانەوێت لە ڕێی ئەوانەوە بگەین بە شتێک یان شتێکیان پێ بفرۆشین. لەو بڕوایەدام زۆربەی ئەو کەسانەی لەو چەند مانگەی ڕابردوودا سەردانی مامۆستا کۆنەکەمیان کردووە، بەهۆی ئەو گرنگییە زۆرەی مۆری بە ئەوانی داوە، نەک ئەو گرنگیەی ئەوان دەیانویست بە مۆری بدەن، هۆگری مۆری بوون، سەرەڕای ئەو نەخۆشی و ئازارانەش، ئەم پیاوە پیرە بچووکە بە شێوەیەک گوێی بۆ دەگرتیت کە ئاوات بخوازیت کەسێکی تریش هەبوایە ئاوا گوێت بۆ بگرێت. پێم وت کە هەموو کەس حەزیان دەکرد ئەو باوکیان بێت. بە چاوی داخراوەوە وەڵامی دامەوە، لەو لایەنەشەوە ئەزموونی خۆمم هەیە. کۆتا بینینی مۆری و باوکی ئەو ڕۆژە ڕوویدا کە مۆری چوو بۆ بەشی پزیشکی دادوەری، چارلی شوارتز پیاوێکی هێمن و لەسەرخۆ بوو، حەزی دەکرد بە تەنیا لەژێر گڵۆپەکانی شەقامی تریمۆنتدا لە برۆنکس دابنیشێت و ڕۆژنامە بخوێنێتەوە. ئەو کاتەی مۆری منداڵ بوو، چارلی هەموو شەوێک دوای نانی ئێوارە پیاسەیەکی دەوروبەری ماڵی خۆیانی دەکرد. چارلی پیاوێکی بچکۆلی ڕووس بوو، دەموچاوێکی سوور و قژێکی ماش و برنجی هەبوو. کاتێک مۆری و براکەی دەیانبینی چۆن باوکیان لەژێر گوڵۆپەکاندا بە کاتژمێر دادەنیشێت، پڕ بە دڵ حەزیان دەکرد بێتەوە ژوورەوە و قسەیان لەگەڵ بکات. بەڵام ئەوە زۆر کەم ڕووی دەدا. چارلی منداڵەکانی نەبردە ناو جێگە و شەوانەش پێش خەوتن ماچی نەدەکردن. ئەمە وای لە مۆری کرد چەند جارێک سوێند بخوات ئەگەر ڕۆژێک لە ڕۆژان خۆی منداڵی هەبوو وا نەبێت دەگەڵیان. دواتر مۆری کە گەورە بوو ژنی هێنا و منداڵیشی بوو. ئەو شتەشی کرد کە سوێندی لەسەر خوارد. لە کاتێکدا مۆری خەریکی بەخێوکردن و گەورەکردنی منداڵەکانی بوو، چارلی هێشتا هەر لە برۆنکس دەژیا. هێشتا پیاسەکانی جارانی هەر مابوون. هێشتا وەک جاران هەر خەریکی ڕۆژنامە خوێندنەوە بوو. شەوێکیان دوای خواردنی نانی ئێوارە ڕۆیشتە دەرەوە و چەند گەڕەکێک لە ماڵی خۆیان دوور کەوتەوە. پاش کەمێک دوو دز پەلاماریان دا، یەکێک لە دزەکان دەماچەی لێ دەرهێنا و هاواری بەسەردا کرد، هەر ئێستا چیت پێیە دایبنێ. چارلیش بە ترسێکی زۆرەوە جزدانەکەی بۆ خستنە سەر زەویەکە و بەناو کۆڵانەکاندا ڕایکرد. لە ڕاکردن بەردەوام بوو تا گەیشتە ماڵی یەکێک لە خزمەکانی، لەبەر دەرگای ماڵیان کەوت، هەر لەوێدا جەڵدە لێی دا و مرد. دواتر بۆ ناسینەوەی تەرمەکە مۆری بانگ کرا بۆ بەشی پزیشکی دادوەری. بە پەلە بە فڕۆکە خۆی گەیاندە نیویۆرک و ڕاستەوخۆ چوو بۆ بەشی تەرمەکان. لە ناو بینای پزیشکی دادوەری، کارمەندێکی مۆری برد بۆ ژێرزەمینێکی سارد. لەوێ کارمەندەکە دەستی بۆ تەرمێک درێژ کرد و لە مۆری پرسی، ئەوە باوکتە؟ مۆری سەیرێکی تەرمەکەی کرد لە ناو شوشەیەکدا دانرابوو، تەرمی ئەو پیاوە بوو کە چەندین ساڵ سەرزەنشتی مۆری کردبوو. مۆری گەورە کردبوو، فێری ئیشی کردبوو. تەرمی ئەو پیاوە بوو کە ئەو کاتانەی مۆری دەیویست قسە بکات، بێدەنگ دەبوو. تەرمی ئەو پیاوەی بە مۆری وتبوو دەبێت باسی دایک و یادگاریەکانی دایکی نەکات، لە کاتێکدا مۆری دەیویست ئەو یادگاریانە بۆ تەواوی چواردەورەکەی باس بکات. مۆری سەرێکی لەقاند و ڕۆیشت، دواتر دانی پێدانا کە ئەو ڕۆژە سامناکی ژووری تەرمەکان هەموو ئەندامەکانی جەستەی لەکار خستبوو، بە شێوەیەک تا دوای چەند ڕۆژێک لە مردنی باوکی بە هیچ شێوەیەک نەیتوانیوە بگری. مردنی چارلی مۆری ئامادە کرد بۆ مردنی خۆی، ئەو مردنە بڕیاری ئەوەی بە مۆری دا کە ژیانی پڕ بکات لە باوەش و ماچ و گفتوگۆ و پێکەنین، لە سەروو هەموو ئەوانەشەوە بڕیاری ئەوەی پێدا کە هیچ کەسێک بە بێ ماڵئاواییکردن بەجێ نەهێڵێت. بە مانایەکی تر مۆری دەیویست خۆی هەموو ئەو شتانە ببەخشێت کە لە دایک و باوکیەوە پێی نەبەخشرابوون. کاتێک مردنی خۆی نزیک بۆوە، مۆری زۆر مەبەستی بوو هەموو دۆست و ئازیزەکانی لە نزیکەوە بن و ئاگایان لە ماڵئاوایکردنەکەی بێت، بۆ ئەوەی دواتر کەس تەلەفۆنی بۆ نەکرێت و ناچار بکرێت بچێت بۆ ژێرزەمینێکی سامناک بۆ ناسینەوەی تەرمێک. لە ناو دارستانەکانی ئەمریکای باشووردا خێڵێک هەن پێیان دەگوترێت دێسانە. ئەم خێڵە بڕوایان وایە لە دونیادا ڕێژەیەکی نەگۆڕ لە وزە هەیە و لە نێوان دروستکراوەکاندا بەردەوام دێت و دەچێت. بۆیە پێیان وایە هەموو لەدایکبوونێک دەبێتە هۆی مردنێکیش و هەموو مردنێکیش لەدایکبوونێکی تر بەدوای خۆیدا دەهێنێت. بەم شێوەیە وزە و زیندوێتی دونیا بە پڕی دەمێنێتەوە. ئەندامانی ئەو خێڵە بۆ دابینکردنی بژێوی ژیانیان ئاژەڵی جۆراوجۆر ڕاو دەکەن، بەڵام پێیان وایە هەر ئاژەڵێک کە ڕاوی دەکەن بۆشاییەک لە دونیای ڕۆحەکاندا بەجێ دەهێڵێت و ئەو بۆشاییەش دواجار بە ڕۆحی ئەو ڕاوچیانەی خێڵەکەیان پڕ دەبنەوە کە ئاژەڵەکانیان ڕاو کردووە. ئەو خێڵە دەڵێن ئەگەر مرۆڤ نەمرێت ئەوا چۆلەکە و ماسی تر دروست نابن. ئەم بۆچوونەم بەدڵە، مۆریش بەدڵیەتی. مۆری هەتا زیاتر نزیک دەبێتەوە لە ماڵئاواییکردن، ئەو بڕوایە لە مێشکیدا پتەوتر دەبێت کە دەڵێت مرۆڤەکان هەموویان زیندەوەری ناو یەک دارستانن، ئەوەی وەری دەگرن دەبێت بیدەنەوە. شتێکی دادپەروارانەیە. ئەمە قسەی مۆریە. تا زنجیرەیەکی تر زنجیرەی حەڤەیەم. سێشەممەی ئایندە هاتمەوە بۆ لای مۆری و ئەم جارەیان میوانێکیشم لەگەڵ خۆم هێنا، هاوسەرەکەم. مۆری هەر لە یەکەم سەردانمەوە لێی دەپرسیم ئەرێ تۆ کەی جانین دەهێنیت بیبینم؟ منیش بەردەوام پاساوم دەهێنایەوە و ئەو یەکتر بینینەم دوا دەخست. دواجار دووسێ ڕۆژ پێش سەردانەکەم پەیوەندیم بە مۆریەوە کرد و زانیم حاڵی خراپە، ئیتر تێگەشتم لەوەی نابێت لەوە زیاتر یەکتر بینینی مۆری و جانین دوا بخەم. کاتێک پەیوەندیەکەم کرد سەرەتا ماوەیەکی ویست تا مۆری گەشتە لای تەلەفۆنەکە، دواتریش بە قسەکردن لەگەڵیدا زانیم کەسێکی تر تەلەفۆنەکەی بۆ گرتووە. مۆری وای لێ هاتبوو چیتر نەیدەتوانی خۆی دەسکی تەلەفۆنەکە بگرێت، بە دەنگێکی نزم وتی چۆنی میچ؟ تۆ چۆنی ڕاهێنەر؟ هەناسێکی قوڵی دایەوە و میچ ئەمڕۆ ڕاهێنەرەکەت باش نییە. بەرنامەی خەوتنی خەریک بوو بە تەواوەتی تێکدەچوو، شەوانە زۆربەی کات دەبوو ئۆکسجینەکە لەسەر دەم و لووتی بێت. بۆ ئەوەی کۆکەکەشی هێور بێتەوە دەبوو چەند دەنکە حەبێک بخوات، جاری وا هەبوو کۆکەیەک دەیگرت کاتژمێرێکی دەخایاند، کەس تەنانەت خۆشی نەیدەزانی دەوەستێتەوە یان نا. مۆری هەمیشە دەیوت ئەو کاتەی نەخۆشەکەی دەگاتە سییەکانی دەمرێت. نەخۆشیەکە بە تەواوەتی سەرکەوتوو بوو، منیش کە بیرم دەکردەوە مردن چەندە لە مۆریەوە نزیکە لەرزم لێدەهات. پێش ئەوەی تەلەفۆنەکە دابخەمەوە پێم وت سێشەممە دەتبینم و پێکەوە ڕۆژێکی خۆش بەسەر دەبەین. میچ، بەڵێ. ژنەکەت لێتەوە نزیکە؟ بەڵێ لە تەنیشتمەوەیە. تەلەفۆنەکەی بدەرێ دەمەوێ گوێم لە دەنگی بێت. من ژنێک هاوسەرمە کە زۆر لە خۆم میهرەبانترە. جانین، هەرچەندە لەوەو پێش هەرگیز مۆری نەیبینیوە، خێرا تەلەفۆنەکەی لێ وەرگرتم و لەگەڵ مۆری کەوتە قسە. ئەگەر من بوومایە لە جیاتی ئەو بەپەلە سەرم بادەدا و دەموت پێی بڵێ لێرە نییە، پێی بڵێ لێرە نییە. مۆری و جانی بە شێوەیەک لەگەڵ یەکتر قسەیان دەکرد دەدوت چەند ساڵێکە یەکتری دەناسن. هەرچەندە هەموو ئەوەی گوێم لێ بوو لە بەڵێ ڕاست دەکەی میچ پێی وتوم یان ئۆو سپاست دەکەم زیاتر نەبوو. جانین تەلەفۆنەکەی داخستەوە و وتی ئەم جارە کە چووی بۆ لای مۆری منیش دێم. ئیتر یەکتر بینینەکە ئاوا ڕێکەوت. لە ژوورەکەی دانیشتین و ئەمدیو و ئەودیومان لە مۆری گرت. مۆری لەگەڵ ژناندا زۆر بە وریاییەوە مامەڵەی دەکرد. ئەگەر لە کاتی قسەکردن پێویستی بەوە بوایە بوەستێت یان بچێت بۆ سەر ئاو، زۆر بە تایبەتی داوای یارمەتی لە جانین دەکرد و مۆڵەتی وەردەگرت. جانین کۆمەڵێک وێنەی ئاهەنگی هاوسەرگیریەکەمانی لەگەڵ خۆی هێنابوو. بە دەم سەیرکردنی وێنەکانەوە مۆری لە جانینی پرسی، تۆش خەڵکی دیترۆیتی؟ بەڵێ. لە چلەکانی تەمەندا بۆ ماوەی ساڵێک لە دیترۆیت مامۆستا بووم. چیرۆکێکی خۆشم بەسەر هات لەوێ. وەستا و لوتی پاکردەوە و منیش دەستە سڕەکەیم بۆ گرت و بە هێواشی فمێکی پێدا کرد، ئینجا بە دەوری هەردوو کونە لوتەکەیمدا هێنا. وەک چۆن دایک لوت بۆ منداڵەکەی دەسڕێت، لوتیم سڕی، دەستە سڕەکەم فڕێدا و مۆری کەوتە قسە. سوپاس میچ. ئینجا سەیرێکی جانینی کرد و پێی وت ئەم میچە یاریدەدەری یەکەمی منە. جانین زەردەخەنەیەکی بۆ کرد. بەهەرحاڵ با چیرۆکەکەم بیر نەچێتەوە، لەو زانکۆی وانەم لێ دەوتەوە کۆمەڵێک کۆمەڵناسم لەگەڵ بوو، بۆ خۆمان زوو زوو کۆ دەبووینەوە و کۆنکەنمان لەگەڵ کارمەندەکانی تری بەشەکەمان دەکرد. لەناو ئەو کەسانەشدا پزیشکێکی نەشتەرگەری تێدابوو، شەوێکیان دوای ئەوەی کۆنکەنەکەمان تەواو کرد، داوای لێ کردم ڕێی بدەم ڕۆژێک بێتە یەکێک لە وانەکانمەوە. منیش زۆر بە سادەیی ڕازی بووم و کابرای پزیشک هات. دوای ئەوەی وانەکەم تەواو بوو پێی وتم زۆر سپاست دەکەم ئەوە من تۆم بینی لە کاتی ئەنجامدانی ئیشەکەتدا ئەی تۆ دەتەوێ من ببینی لە کاتی ئیشدا؟ ئەمشەو نەشتەرگەریەک هەیە دەبێ بۆ نەخۆشیکی بکەم ئەگەر پێت خۆشە وەرە. ویستم منیش ئەو چاکەی لەگەڵ بکەمەوە لەبەر ئەوە وتم باشە دێم. هەر دوای وانەکەی خۆم بردمی بۆ نەخۆشخانەکە و پێی وتم ئێستا بچۆ دەستت بشۆ و ئینجا دەمامکێک ببستە و ڕۆبێکیش لەبەر بکە. هەر ئەوەندەم زانی خۆمم لە بەردەمی پزیشکەکەدا و لە تەنیشت مێزی نەشتەرگەریەکەوە بینیەوە. نەخۆشەکەیان لە تەنیشت مێزی نەشتەرگەریەکەوە بینیەوە و نەخۆشەکەیان لەسەر مێزەکە پاڵ خستبوو، ژنێک بوو لە ناو قەدی بۆ خوارەوە ڕووت بوو. پزیشکەکە چەقۆیەکی هەڵگرت و زۆر بە سانایی شوێنی نەشتەرگەریەکەی هەڵدڕی. کە ئەو هەموو خوێنەم بینی تەواو تێکچووم. خێرا وتم خەریکە دەبوورێمەوە بمبەنە دەرەوە. سستەرێک لە تەنیشتمەوە بوو پێی وتم چیتە جەنابی دکتۆر؟ منیش وتم دکتۆری چی و تەڕەماشی چی؟ دکتۆر نیم خێرا بمبەنە دەرەوە. لەگەڵ جانین زۆر پێکەنین. مۆری خۆشی هەناسەکانی چەند ڕێگایان دا پێکەنی. چەند هەفتەیەک بوو نەمدیبوو مۆری وا قسە بکات و چیرۆک بگێڕێتەوە. بەلامەوە زۆر سەیر بوو کە ئەو مۆریەی ڕۆژێک لە ڕۆژان بە بینینی کەمێک خوێن خەریک بوو ببورێتەوە، ئێستا بەو شێوە سادەیە مامەڵە لەگەڵ نەخۆشیە کوشندەکەی خۆی دەکات و بەرگەی ئەو هەموو ئازارانەی دەگرێت. کۆنی لە درگای دا و پێی وتین کە نانی نیوەڕۆ ئامادەیە. کۆنی هیچ شتێکی لەو شتانە لێ نەنابوو یان دانەنابوو کە ئەو ڕۆژە لە دوکانی برێد ئاند سێرکس هێنابوومان. هەرچەندە هەموو جارێک کە شتم بۆ مەری دەکڕی، هەوڵم دەدا نەرمترین و سووکترین خواردن هەڵبژێرم، بەڵام ئەو خواردنانەش هێشتا بایی ئەوەندە ڕەق بوون کە مۆری نەتوانێت بیانجوێت و قوتیان بدات. زۆربەی کات تەنها شلەمەنی دەخوارد، هەندێک جاریش پارچە سەمونێکی لە شلەکاندا دەتواندەوە و دەیخوارد. شارلۆتی هاوسەری پێش ئەوەی هەر شتێکی بداتێ بۆی دەخستە عەسارەکەوە و جوان بۆی ورد دەکرد و بۆ ئەوەی پێی هەرس بکرێت. وای لێ هاتبوو خواردنی بە قەسەب دەخوارد. لەگەڵ ئەمانەشدا هەموو هەفتەیەک کە دەچووم بۆ لای لە جێگەیەک لام دەدا و نوع لاگەشتم بۆ دەکڕی. ڕاستەکەی ئەو شت کڕینە تەنها بۆ ئەوە بوو کەمێک دڵی خۆش بکەم و تەواو. ئەگینا بەفرگرەکەیان بەردەوام پڕ بوو لە چەندین جۆری خۆراک، هیوام دەخواست مۆری چاک ببێتەوە و بگەڕێینەوە بۆ ئەو کاتەی پێکەوە نانمان دەخوارد و ئەویش بە دەم شتجوینەوە. قسەی بۆ دەکردم و ئینجا خۆراکەکە لە دەمی دەهاتە دەرەوە و پێدەکەنیم. دەزانم ئەوە هیوایەکی نەزانانە بوو. مۆری ڕووی کردە جانین، ئێ جانین، بۆ قسەیەک ناکەی؟ جانی زەردەخەنەیەکی کرد، تۆ کچێکی زۆر جوان و خۆشەویستی، ئادەی دەستتم بدەرێ؟ جانی دەستی خستە ناو دەستی مۆریەوە. منیش پێی وتم کە گۆرانیبێژێکی زۆر لێهاتووشیت وایە؟ ڕاستە. ئاخر ئەو دەڵێ هەر زۆر لێهاتووی. جانی پێکەنی وتی نا نا، بەڕاستی نازانم بڵێم چی. ئیتر ئەوە بڕوای میچە. مۆری برۆکانی بەرز کردەوە، ئەی گۆرانیەکم بۆ ناڵێی؟ من لەوەتەی جانین دەناسم بەردەوام خەڵک داوای ئەوەی لێ دەکەن گۆرانیان بۆ بڵێت. هۆکاری ئەم داواکردنەش ئەوەیە کاتێک خەڵک دەزانن کاری تۆ گۆرانی وتنە، لەسەر دەنگت دەژیت، خێرا پێت دەڵێن ئادەی گۆرانیەکمان بۆ بڵێ. بەڵام جانین لەبەر ئەوەی شەرم لە بەهرەکەی خۆی دەکات و لە بارێکی زۆر گونجاودا نەبێت، ئامادە نییە هیچ بڵێت. هەمیشە بە شێوەیەکی جوان ئەو داوایە ڕەت دەکاتەوە. تا ئێستا ئامادە نەبووە گۆرانی بۆ هیچ کەسێک بڵێت. کاتێکیش مۆری ئەو داوای لێکرد، چاوەڕێی ئەوەم دەکرد وەک ئەوەی لەگەڵ خەڵکی تردا کردبووی، داواکەی مۆریش ڕەت بکاتەوە. بەڵام هەر لەو ساتەدا کە من بیرم لەوە دەکردەوە، جانین بە دەنگە خۆشەکەی کەوتە گۆرانی وتن. کە بیر لە تۆ دەکەمەوە بیرم دەچێتەوە ئەو شتە بچووک و سادانە بکەم کە هەموو کەسێک دەبێ بیانکا. ئەوە یەکێک بوو لە گۆرانی هەرە بەناوبانگەکانی ساڵانی سییەکان. هۆنراوەکەی هی ڕەی نۆبڵ بوو، جانیش زۆر بە جوانی وتبووی و بە درێژایی گۆرانیەکە ڕاستەوخۆ سەیری مۆری کرد. سەرم سوڕما لەوەی مۆری ئەم جارەش توانی هەستێک لە بەرامبەرەکەیدا بجوڵێنێت کە ئەگەر ئەو نەبوایە بەرامبەرەکەی هەمیشە بە قفڵدراوی دەهێشتەوە. مۆری بۆ ئەوەی بە تەواوی بچێتە ناو دێڕەکانەوە چاوەکانی داخست لە کاتێکدا دەنگە خۆشەکەی هاوسەرەکەم ژوورەکەی پڕ کردبوو، چاوم لێ بوو زەردەخەنەیەک کەوتە سەر ڕوخساری مۆری، هەرچەندە جەستەی ئەو پیاوە پیرە وەک فەردە لم ڕەق بووبوو، کە سەیرم دەکرد بە ڕوونی دەمبینی چۆن لە ناو جەستەی خۆیدا سەما دەکات. لە هەموو گوڵێکدا ڕوخسارت و لە هەموو ئەستێرەکانی ئاسماندا چاوەکانت دەبینم، تەنها بە بیرکردنەوە لە تۆ، تەنها بە بیرکردنەوە لە تۆ خۆشەویستم. کاتێک جانین تەواو بوو، مۆری چاوەکانی کردەوە و فرمێسک بەسەر ڕوومەتەکانیدا دەهاتە خوارەوە. هەستم کرد بە درێژایی چەندین ساڵ و لە هەموو ئەو جارانەدا کە جانین گۆرانی وتووە، من بۆ تەنها جارێکیش وەک مۆری گوێم بۆ نەگرتبوو. هاوسەرگیری ئەو شتەی هەموو ئەوانەی دەمناسین بە شێوەیەک لە شێوەکان کێشەیان لەگەڵ یەکدیدا هەبوو. هەندێک کێشەیان ئەوە بوو نەیاندەزانی چۆن و کەی بچنە ناو پرۆسەکەوە، هەندێکیش کێشەیان ئەوە بوو نەیاندەزانی چۆن و کەی لێی بێنە دەرەوە. دیار بوو گەنجانی سەردەمی من کێشەیان هەبوو لەگەڵ خۆ تەرخانکردن بۆ هاوسەر و هاوسەرگیریەکەیان، لە پابەندبوون دەترسان و وەک تیمساحێک گەورەی ناو زۆنگەیەکی بچووک سەیریان دەکرد. من بۆ زۆر ئاهەنگی گواستنەوە دەچووم، پیرۆزباییم لە بووک و زاوا دەکرد و دوای چەند ساڵێک لە ڕێستۆرانتێک کاکی زاوام لەگەڵ کچێکی گەنجتر دەبینیەوە و پێی دەوتم ئەمە فڵان هاوڕێمە. پێش ئەوەندە فڵان جیابوومەوە لەسەر ئەم بابەتە پرسیارم لە مۆری کرد بۆچی لەم جۆرە کێشانەمان هەیە؟ من بۆ خۆم پێش ئەوەی بە ڕەسمی داوای هاوسەرگیری لە جانین بکەم حەو ساڵ چاوەڕێم کرد، نازانم ئەو چاوەڕوانکردنە کە پیاوانی پێش ئێمە نەیان دەکرد وریای من بوو لە بڕیارداندا یان خۆپەرستی بوو. مۆری وتی بەداخەوەم بۆ گەنجانی سەردەمی تۆ، لەم کەلتوری ئێستاماندا دروستکردنی پەیوەندیەکی خۆشەویستی تەندروست لەگەڵ کەسێکدا لە هەموو شتێک گرنگترە، چونکە خودی کولتورەکە ئەو خۆشەویستیەت ناداتێ. بەڵام کێشەکە ئەوەیە پیاوە داماوەکانی ئەم سەردەمە یان ئەوەندە خۆپەرستن ئامادە نین بچنە ناو پەیوەندیکی خۆشەویستی بنیاتنەرەوە، یان خێرا ژنێک دەهێنن و دوای شەش مانگ لێی جیادەبنەوە. خۆشیان نازانن دەیانەوێ هاوسەرەکەیان چۆن بێ و چی سیفاتێکی تێدا بێ. ئەمەش پێمان دەڵێ کە ئەو پیاوانە لە بنەڕەتدا نازانن خۆیان کێن، کەوابێ چۆن دەزانن هاوسەرگیری لەگەڵ کێ دەکەن؟ ئاهێکی هەڵکێشا. مۆری بە درێژایی تەمەنی کارکردنی وەک مامۆستای زانکۆ ڕێنمایی و ئامۆژگاری چەندین خۆشەویست و ژن و مێردی کردبوو. دەستی بە قسە کردەوە بە داخەوەم کە دۆخەکە بەو شێوەیەیە، خۆشەویست و هاوسەر زۆر زۆر گرنگن، کاتێکیش تەواو هەست بەو گرنگیە دەکەی کە وەک من بکەویتە بارێکی ئاواوە، هاوڕێ و برادەریش گرنگ و گەورەن، بەڵام شەوانە کاتێک خەریکە کۆکە دەمخنکێنێ، کاتێک ناتوانم بخەوم و دەبێ بە درێژایی شەوەکە یەکێک لە تەنیشتمەوە بێ و دڵم بداتەوە. هاوڕێکانم نین کە دێن بۆ لام. شارلوت و مۆری ئەو کاتەی خوێندکار بوون یەکتریان ناسیبوو. ئێستا ماوەی 44 ساڵ بوو هاوسەری یەکتر بوون. دەمبینی چەندە لە یەکتری نزیکن. شارلوت بەردەوام بیری مۆری دەهێنایەوە لە کاتی خۆیدا دەرمانەکانی بخوات، هەموو جارێکیش کە دەهاتە ژوورەوە دەستێکی بە ملیدا دەهێنا و باسی یەکێک لە کوڕەکانی بۆ مۆری دەکرد. خێزانەکە هەموو پێکەوە وەکو تیمێک کاریان دەکرد. زۆر جار تەنها بە یەک سەیرکردنی خێرا و بەبێ هیچ بیرکردنەوەیەک لە مەبەستی یەکتری تێدەگەیشتین. شارلوت بە پێچەوانەی مۆریەوە کەسێک بوو بابەتە کەسییەکانی خۆی زۆر باس نەدەکرد، بەڵام دەمزانی مۆری چەندە ڕێز لەو شتە تایبەتیانەی شارلوت دەگرێت، چونکە هەندێک جار کە پێکەوە قسەمان دەکرد پێی دەوتم منیش دەترسم ئەگەر ئەمە بڵێم شارلوت پێی ناخۆش بێ. وای دەوت و گفتوگۆکەی لەسەر ئەو شتە کۆتایی پێ دەهێنا. ئەو تاکە سات بوو کە تیایدا مۆری شتێکی دەگەڕاندەوە و باسی نەدەکرد. پاش کەمێک بێدەنگ بوون وتی هاوسەرگیری تاقیکردنەوەیەکە تیایدا مرۆڤ بۆی دەردەکەوێ خۆی کێیە، کەسی بەرامبەری کێیە، چۆن پێکەوە دەگونجێن و چۆنیش پێکەوە ناگونجێن. ئەی باشە مۆری هیچ یاسایەک شتێک هەیە پێمان بڵێ فڵانە هاوسەرگیری سەرکەوتوو دەبێ و فڵان نابێ؟ مۆری پێکەنی شتەکان ئەوەندە سادە نین میچ. ڕاستە بەڵام هێشتا چەند یاسا و ڕێسایەک هەن لەسەر خۆشەویستی و هاوسەرگیری، بۆ نمونە ئەگەر ڕێزی کەسی بەرامبەر نەگری توشی دونیایەک کێشە دەبی، ئەگەر نەزانی چۆن لەگەڵ بەرامبەرەکەت بگەیتە ڕێکەوتن لەسەر ئەو شتانەی ناکۆکن لەسەریان دونیایەک کێشەی تر بۆ دروست دەبێ، ئەگەر نەتوانی بە ڕوونی و ڕاشکاوی باسی ئەوە بکەی کە لە نێوانتانا دەگوزەرێ دیسان کێشەی زۆرت دێتە ڕێ، هەروەها ئەگەر لیستێکیشت نەبێ بۆ شتە گرنگ و بەنرخەکانی ناو ژیانت ئەوەش کێشەی تر زیاد دەکا، پێویستیشە لیستەکانتان وەک یەک وابن. پشوویەکی بەسییەکانی دا و دەستی پێ کردەوە، ئینجا دەزانی گرنگترین شتی ناو لیستەکە چییە؟ میچ، چییە؟ بڕوا و متمانەی ژن و مێرد بە گرنگی هاوسەرگیرییەکەیان. ئەم جارە هەناسەیەکی قایمی بە لووت هەڵمژی و بۆ چەند ساتێک چاوی داخست. هەناسەکەی دایەوە وتی، من بەش بە حاڵی خۆم ئەنجامدانی هاوسەرگیری زۆر بە گرنگ و پێویست دەزانم و ئەگەر نەچیتە ناوی زۆرت لە دەست چووە. مۆری بە دێڕێکی ئەو هەنراوەیە کۆتایی بە باسەکە هێنا کە وەک نوێژ و دوعا باوەڕی پێی هەبوو، یان یەکتریتان خۆش بوێت یان بمرن. بە مۆری دەڵێم زۆر باشە، بەڵام پرسیارێکم لێت هەیە. بە پەنجە باریکەکانی کە ئێسقانەکانیان دەرپەڕیون، چاویلکەکەی لەسەر سنگی گرتووە، چاویلکەکە لەگەڵ هەر هەناسەیەکیدا بەرز و نزمێک دەکات، ئنجا دەڵێت پرسیارەکەت چییە؟ بێگومان چیرۆکی ئەیوبی پێغەمبەرت بیستووە، مەبەستت ئەوەیانە کە لە ئینجیلدا باس کراوە؟ بەڵێ، ئاشکرایە ئەیوب مرۆڤێکی بەهێز و باش بووە، بەڵام خوای گەورە تووشی ئازار و ناڕەحەتی زۆری کرد بۆ ئەوەی باوەڕی تاقی بکاتەوە. وایە؟ هەرچی هەبوو لێی ساندەوە، ماڵەکەی، خێزانەکەی، تەندروستیەکەشی. بەڵێ وایە، نەخۆشیشی خست. بەڵام میچ ئەوە بۆ ئەوە بوو باوەڕی تاقی بکاتەوە. زۆر ڕاستە. بۆ ئەوە بوو منیش مەبەستمە بزانم چی بزانی. مەبەستمە بزانم تۆ چۆن سەیری ئەو چیرۆکە دەکەی. ئەو پرسیارە دەکەم و مۆری زۆر بە قورسی دەست دەکا بە کۆکە و لەگەڵ هەر کۆکەیەکدا دەستەکانی دەلەرزن. پاش کەمێک هێور دەبێتەوە و بە زەردەخەنەیەکەوە دەڵێت، پێم وایە خوا زۆری بە ئەیوب کرد. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی هەژدەیەم. قایمتر لێی بدە. بە بەری دەستم بە قایمی دەکێشم بە پشتی مۆریدا. قایمتر. دووبارە لێی دەدەمەوە. بیدە لە نزیک شانەکانی خوارووتر. مۆری تەنها بیجامەیەکی لەبەردا بوو لەسەر لا لەسەر جێگەکەی پاڵکەوتبوو. سەری خستبووە سەر سەرینەکەی و دەمیشی کردبووە چارەسەرکەرە سروشتیەکە. فێری دەکردم چۆن بە پشتیدا بدەم بۆ ئەوەی کاریگەری ئەو ژەهرەی لە سییەکانیدا دروست ببوو کەم ببێتەوە دەبوو زوو زوو وا لە مۆری بکەین ئەویش بۆ ئەوە بوو ژەهرەکە ڕەق نەبێت و مۆری هەناسەی بۆ بدرێت. مۆری بە نوزەنوز پێی وتم هەر دەمزانی دەتەوێ لێم بدەی. لەگەڵ دەست هێنا بە پێستە سپیەکەی پشتیدا، بە پێکەنینەوە وەڵامم دایەوە ئەی چۆن، ها بگرە ئەمەیان. حەقی ئەو نمرە کەمەیە کە لە قۆناغی دوو بۆت دانام. هەموومان دەستمان کرد بە پێکەنین، پێکەنینی پڕ لە دڵتەنگی، کە تەنها لەو کاتانەدا ڕوودەدات کە ئیزرائیل لەو نیزیکانەیە. دڵنیام ئەم دیمەنە زۆر جوان و خۆش دەبوو، بەڵام بەو مەرجەی ڕاهێنانی پێش مردن نەبوایە. نەخۆشیەکەی مۆری تەواو پەرەی سەندبوو. بە شێوەیەک هیچی وای نەمابوو بگاتە سییەکانی. مۆری بۆ خۆی پێشتر وتبووی کە بە خنکان دەمرێت، مردنێک کە بە بڕوای من لە جۆرە هەرە ناخۆش و بە ئازارەکانی مردنە. هەندێک جار کاتێک چاوی دادەخست و هەوڵی دەدا هەوا بهێنێتە ناو دەم و کون و لوتەکانیەوە، دەتوت هەر بە تەنیا بۆ خۆی خەریکە، هەر بە تەنیا بۆ خۆی خەریکە یەک کەشتی گەورە دەبەستێتەوە. کەشوهەوای دەرەوە خەریک بوو ساردی دەکرد. سەرەتای مانگی ئۆکتۆبەر بوو، لەسەر شەقامەکانی نیوتن گەڵاوگوڵ کەوتبوو. چارەسەرکەرە سروشتەکە پێش من گەیشتبووە لای مۆری. ڕاستیەکەی هەموو جارێک کە دەچووم بۆ لای مۆری و سستەر و چارەسەرەکان دەهاتن بۆ ئەوەی ڕاهێنانی پێ بکەن، من یارمەتیم وەردەگرت و دەچوومە دەرەوە. بەڵام لەگەڵ تێپەڕینی هەفتەکاندا و کەمبوونەوەی کاتەکەمان پێکەوە، بەبێ ئەوەی خۆم پێی بزانم لە کاتێکدا خەڵکی تریشی لێ بوو، زیاتر لە مۆری نزیک دەبوومەوە و کەمتریش هەستم بە شەرمەزاری دەکرد. ئاخر منیش دەمویست لەوێ بم و ئاگام لە هەموو شتەکان بێت. لە ڕاستیدا ئەو هەڵسوکەوتە لە من چاوەڕێ نەدەکرا، بەڵام هەر من نەبووم. زۆرینەی ئەو شتانەی لە چەند مانگی ڕابردوودا لە ماڵی مۆری ڕوویان دابوو، چاوەڕواننەکراو بوو. سەیری چارەسەرەکەم دەکرد کە خەریک بوو لەسەر جێگە ڕاهێنانی بە مۆری دەکرد، دەستی دەخستە سەر پەراسووەکانی و هێواش هێواش دەیشێلان. بۆ ئەوەی یارمەتی سییەکانی بدا و شلەمەنی تیایاندا کۆ نەبێتەوە. چارەسەرکەرەکە وەستا و داوای کرد منیش کەمێک ئەو کارە بۆ مۆری بکەم و منیش ڕازی بووم. مۆری کە دەموچاوی خستبووە سەر سەرینەکە، زەردەخەنەیەکی کرد. دەستم کێشا بە پشتی و لاکەللەکانیدا. چارەسەرکەرەکە چۆنی دەوت وام دەکرد. هەرگیز پێم خۆش نەبوو مۆری لە جێگەدا ببینم، چونکە هەموو جارێک قسەکەی خۆیم بیر دەکەوتەوە کە لە جێگەدا کەوتی مردووی. مۆری لەسەر لا پاڵ کەوتبوو، جەستەی زۆر بچووک ببۆوە، زیاتر لە جەستەی هەرزەکارێکی 10-12 ساڵان دەچوو. پێستی زەرد هەڵگەڕابوو، مووەکانی بڵاو و سپی بوون، دەستەکانی بە لاوازی پێیەوە هەڵواسرابوون. بیرم لەوە دەکردەوە کە ئێمە چەندە کات تەرخان دەکەین بۆ ئەوەی جەستەمان بە ڕێک و پێکی بمێنێتەوە، یاری لەشجوانی دەکەین، چەندین جۆر ڕاهێنان دەکەین لە کۆتاییشدا تەمەن هەموومان لێ دەسێنێتەوە. لە ژێر پەنجەکانمەوە هەستم بە گۆشتی جەستەی مۆری دەکرد کە بە تەواوی شل ببوو و بەو شێوەی چارەسەرکەرەکە پێی دەوتم بە قایمی پەنجە گەورەم لەسەر هەندێ شوێنی جەستەی مۆریدا دەگرت. لە ڕاستیدا لە جیاتی ئەوەی دەست بنێم بە پشتی مۆریدا لە خەفەتدا دەمویست بە بۆکس لە دیوارەکان بدەم. بە قایمی دەستم بە پشتدا هێنایەوە و بە دەنگێکی نزم وتی میچ. بەڵێ. من کەی نمرەی کەمم بۆ تۆ داناوە؟ مۆری بڕوای وابوو کە سیفاتە باشەکان بە شێوەیەکی خۆڕسک لە هەموو مرۆڤێکدا چێنراون. بەڵام دەشیزانی دەکرێت مرۆڤ زۆر خراپ ببێت. هەر ئەو ڕۆژە بوو کە مۆری قسەیەکی گرنگی پێ وتم. خەڵک تەنها کاتێک بە شێوەیەکی نەخوازراو مامەڵە دەکەن کە لەژێر هەڕەشەدا بن. ئەم کەلتورەی ئێمە هەڕەشەیە بۆ سەر خەڵک. بە پلەی یەکەمیش ئابووریمان هەڕەشەمان لێ دەکا. تەنانەت ئەو کەسانەش. کە خاوەنی کارن هەر لە ژێر هەڕەشەی ئابووریدان، چونکە دەترسن ڕۆژێک کارەکانیان لە دەست بدەن. مرۆڤ ئەگەر هەڕەشەی لەسەر بێ تەنیا خەمی خۆی دەبێ، دەبێ بە پارە پەرست، ئەمە هەمووی پەیوەندی بە کولتوورەکەمانەوە هەیە. هەناسەیەکی دایەوە، لەبەر ئەوەیە من ئامادە نیم بچمە ژێر باری کولتوور. سەرم لەقاند و دەستم گوشی. ئێستا زوو زوو دەستی یەکتر دەگرین، بۆ من ئەمەش یەکێکی تر بوو لە گۆڕانکارییەکان. کۆمەڵێک شت هەبوون پێشتر شەرمم لە ئەنجامدانیان دەکرد. بەڵام ئێستا. زۆر بە ئاسانی دەمکردن. بۆ نمونە عەلاگەی میزەکە لای قاچی منەوە بوو، ڕەنگە ئەوە چەند مانگێک لەوە پێش بوایە زۆر بێزم لێ بکردایەتەوە، بەڵام ئێستا زۆر ئاسایی بوو بەلامەوە. بە هەمان شێوە بۆنی ژوورەکەش زۆر ئاسایی بوو بوو لام، تەنانەت کاتێکیش دوای مۆریان پاک دەکردەوە. مۆری چیتر نەیدەتوانی لە شوێنێکەوە بچێت بۆ شوێنێکی تر، نەیدەتوانی بچێتە سەر ئاو و دەرگاکە دابخات و دوای ئەوەی تەواو دەبێت کەمێک بۆن بڕێژێت هەموو ژیانی ببوو بە دانیشتن لەسەر کورسیەکەی و جێگەکەی ئەگەر ژیانی من ئەوەندە بەرتەنگ ببوایەتەوە گومانم هەیە بۆنی ژوورەکەم لە بۆنی ژوورەکەی ئەو خۆشتر بوایە. مۆری وتی کە دەڵێم دەبێ کولتوورێکی بچووک بۆ خۆت پێکەوە بنێی مەبەستم ئەوە نییە هەمووی یاسا و ڕێساکانی کۆمەڵگەت پشتگوێ بخەی بۆ نمونە من بە ڕووتی ناسوڕێمەوە لە ترافیک light ی سوور نادەم پەیڕەوی هەموو ئەو شتە بچووکانە دەکەم بەڵام شتە گەورەکان مەبەستم چۆنێتی بیرکردنەوە و ئەو شتانەیە کە بەهایان هەیە لە لامان. ئەو شتانەی دەبێ خۆت هەڵیان ببژێری و ناکرێ ڕێگە بدەی هیچ کەس یان کۆمەڵگە لە جیاتی تۆ بڕیار لەسەریان بدەن، بۆ نموونە سەیری حاڵی من بکە، ناتوانم بڕۆم، ناتوانم خۆم پاک بکەمەوە. هەندێک بەیانی دەگریم و چەند شتێکی تریش. کۆمەڵگە پێی وایە من دەبێ زۆر شەرم بکەم لەوەی ئەم کارانەم بۆ دەکرێ یان ناکرێ، بەڵام لە ڕاستیدا ئەو شتانە هیچی وایان تێدا نییە وا لە مرۆڤ بکات شەرم بکا لای ژیانیش هەر وایە، بۆ نمونە ژنێک کە دەبینێ کێشی زیادە هەست بە شەرم و کەمی دەکا، یان پیاوێک کە بیری دەکەوێتەوە وەک خەڵک دەوڵەمەند نییە شەرمەزار دەبێ. میچ گیان ئەوە کلتورەکەمانە دەیەوێ وامان لێ بکا بەو شێوەیە لە شتەکان بڕوانین و بڕوایان پێ بکەین بەڵام دەزانی تۆ بڕوایان پێ مەکە. پرسیارم لە مۆری کرد کە بۆچی لە گەنجیدا هەوڵی نەداوە بچێتە شوێنێکی تر بژی وەک کوێ؟ نازانم، بۆ نمونە ئەمریکای باشوور یەکێک لە دوورگەکانی ئوسترالیا، ئیتر شوێنێک وەک ئەمریکا پڕ نەبێت لە خۆپەرست. لەبەر ئەوەی ئێستا بۆ وەڵامدانەوەی پرسیاری لەو جۆرە نەیدەتوانی شانی بجوڵێنێت، تەنیا برۆکانی بەرزکردەوە. میچ، هەموو کۆمەڵگەیەک کێشەی خۆی هەیە، چارەسەر ئەوە نییە لە کۆمەڵگە ڕابکەی، بەڵکو دەبێ کار بکەی بۆ دروستکردنی کولتوورێکی تایبەت بۆ خۆت. گرنگ نییە لە کوێ دەژیت، گرنگ ئەوەیە کوردبین نەبی. دەزانی گەورەترین کەموکوڕی ئێمەی مرۆڤ کوردبینینمانە، ناتوانین ئەوە ببینین کە بەڕاستی دەتوانین بیبینین. ئێمە پێویستە سەیری تواناکانی خۆمان بکەین و هەوڵ بدەین ببینین. بە هەر شتێکت کە دەکرێ ببینین، بەڵام ئەگەر چواردەورت کەسی خۆپەرست و بەرژەوەندیخواز بێ، دواجار دەبێ کۆمەڵێک دەبنە خاوەنی هەموو شتێک و سوپایەک دروست دەکەن. بۆ ئەوەی هەژارەکان بێدەنگ بکەن و ڕێگایان نەدەن داوای هیچ شتێک بکەن. مۆری لەسەر شانمەوە سەیری لای پەنجەرەکەی دەکرد. جارجار گوێمان لە دەنگی بایە یان سەیارەیەک دەبوو بە کۆڵانەکەدا تێدەپەڕی. بۆ چەند ساتێک لە پەنجەرەکەوە سەیری خانووی ماڵە دراوسێکانی کرد. ئینجا دەستی کردەوە بە قسەکردن. میچ، کێشەکە ئەوەیە بڕوا ناکەین ئێمە بەرامبەرەکەمان لە یەکتر دەچین. ڕەشپێست و سپیپێستەکان، کاسۆلیکی و پرۆستانتەکان، ژن و پیاو، هەمووی ئەو دەردەیان هەیە. ئەگەر بمانتوانیایە بەڕاستی ببینین کە هەموومان وەک یەک واین، زۆر بە دڵخۆشیەوە یەک خێزانی گەورەی جوانمان لەسەر ئەم زەویە دروست دەکرد و بەو شێوەیەی گرنگی بە خێزانی ڕاستەقینەی خۆمان دەدەین، ئاواش گرنگیمان بەو خێزانەیان دەدا. بڕوا بکە کە نزیک دەبیتەوە لە مردن بۆت دەردەکەوێ ئەمە ڕاستە. ئێمە هەموومان هەمان سەرەتامان هەیە. لە دایکبوون هەمووشمان هەمان کۆتاییمان دەبێت، مردن. ئەی کەواتە بۆ دەبێ ئەوەندە جیاواز بین؟ میچ بە ئامانجی دروستکردنی ئەو خێزانە گەورەیە، توانا و سەرمایە ناوەکییەکانت بخەرە کار. خۆت لەگەڵ خەڵک و دەوروبەرەکەتدا وەبەربهێنە. کۆمەڵگەیەکی بچووک لە خۆت و ئەو کەسانە دروست بکە کە خۆشت دەوێن و خۆشیان دەوێی. بە نەرمی دەستی گوشیم قایمتر دەستی گوشیەوە. وەکو ئەو یاریەی کە چەکوشت دەکێشت بە ئامێرێکدا دەبینی دیسکێک بە بۆریەکدا بەرز دەبێتەوە بۆ ئاسمان. ئاوا دەبینێ پلەی گەرمی لەشم بەرز دەبێتەوە و بە دەستمدا دەڕوات بۆ مۆریش بۆ دەست و سنگ و ڕوومەت و چاوەکانی. مۆری هەستی بە گەرمبوونی دەستم کرد و زەردەخەنەیەکی گرت. میچ، دەزانی لە سەرەتای ژیاندا کاتێک کۆرپەین، بۆ ئەوەی بمێنینەوە و گەورە ببین پێویستمان بە خەڵکی ترە؟ وایە. ئێ لە کۆتایی ژیانیشدا ئەو کاتەی وەک منت لێ دێ هەر پێویستمان بە خەڵکی ترە، وایە؟ وایە. دەنگی نزم کردەوە تا ئاستی چرپە، بەڵام نهێنیەکە ئەمەیە کە پێت دەڵێم لە نێوان ئەو دوو قۆناغەشدا هەر پێویستمان بە خەڵکی ترە. دوانیوەڕۆی ئەو ڕۆژە من و کۆنی بۆ ئەوەی لە تەلەڤزیۆنەوە تەماشای دادگاییەکەی ئۆجەی سیمپسن بکەین چووینە ژووری خەوتنەکە، دیمەنەکان زۆر ناخۆش بوون. بەڕێوەبەرانی دادگاییەکە ڕوویان کردە سیمپسن و لیژنەی بڕیاردەر، سیمپسن جلێکی شینی لەبەردابوو، لەم لایەوە پارێزەرەکانی دەوریان دابوو، لەولاشەوە ئەو داواکارە گشتیانەی دەیانویست لە بەندیخانەی توند بکەن ڕاوەستابوون. کاتێک لیژنەی بەڕێوەبردنی دادگاییەکە بڕیاری کۆتایی خوێندەوە وتی تاوانبار نییە، کۆنی هاوارێکی لێ بەرز بۆوە. بینیمان سیمپسن باوەشی بە پارێزەرەکانیدا کرد، گوێمان گرتبوو بزانین بێژەر و ئەوانی دادگاییەکەیان دەگواستەوە چی دەڵێن لەسەر بڕیارەکە. کەناڵەکە لە هەمان کاتدا وێنەی دەرەوەشی دەگواستەوە و لەبەردەم بینای دادگاکەدا سەدان ڕەشپێست کۆببوونەوە و لە خۆشیدا هاواریان دەکرد و ئاهەنگیان دەگێڕا. لە هەمان کاتدا وێنەی سپیپێستەکانیش دەرکەوت کە لە ڕێستۆرانتەکاندا بە حەپەساوی دانیشتبوون و هەرچەندە ڕۆژانە حاڵەتی کوشتن لێرە و لەوێ ڕوویان دەدا، بەڵام ئەم حاڵەتە و بڕیاری بێتاوانی سیمپسن زۆر بە گرنگ باسیان لێوە کرا. کۆنی چیتر نەیدەویست تەماشای تەلەفزیۆنەکە بکات و ڕۆیشت بە هۆڵەکە گوێم لێ بوو دەرگای ژوورەکەی مۆری پێوە درا، هێشتا هەر چاوی لەسەر تەلەفزیۆنەکە بوو. بە خۆمم گوت ئێستا هەموو دونیا سەیری ئەم دادگاییە دەکەن. لەم کاتەدا لە ژوورەکەی ترەوە دەنگێک هات. زانیم کۆنیە و مۆری لەسەر کورسەکەی بەرز دەکاتەوە. بەم شێوەیە لەگەڵ ساتی تەواوبوونی دادگایی سەدەدا مۆری گەشتە سەر قەدعەکەی. ساڵ ساڵی 1979 یە، یارییەکی باسکە لە هۆڵی وەرزشی زانکۆی براندایس ڕێکخراوە. تیپەکەمان زۆر بەهێزن. خوێندکارەکان هەموو پێکەوە هاوار دەکەن، هەر خۆمان یەکەمین، یەکەم هەر خۆمانین. مۆری لە نزیکیانەوە دانیشتووە و سەری لەو هەموو هاوار هاوار و گەرمبوونە سوڕماوە. دوای کەمێک کاتێک خوێندکارەکان لە ناوەڕاستی ڕستەکەیاندان، هەر خۆمان، مۆری هەڵدەستێت و هاواریان لێ دەکات، ئەرێ پێم ناڵێن دۆمی چی خراپیکی تێدایە؟ خوێندکارەکان لە هاوار هاوار دەوەستن، هەموو سەیری مۆری دەکەن. مۆری بە زەردەخەنەیەکەوە دانیشتەوە. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی نۆزدەیەم. بۆ ئەوەی سێیەم و دوا چاوپێکەوتن لەگەڵ مۆری بکەن، ئامادەکارانی بەرنامەی نایتلاین دووبارە دەرکەوتنەوە. چاوپێکەوتنی ئەم جارە لە هی دوو جارەکەی پێشوو جیاوازتر بوو. کەمتر لە چاوپێکەوتن و زیاتر لە ماڵئاواییکردن دەچوو. تێد کۆپێل پێش ئەوەی بێت چەندین جار لە ڕێی تەلەفۆنەوە لە مۆری پرسیبوو ئەگەر ناتوانی چاوپێکەوتنەکەی لەگەڵ ناکەن، مۆری دڵنیا نەبوو دەتوانێت یان نا. لە هەموو جارەکاندا بە تێدی دەوت نازانم تێد ئێستا بەردەوام هیلاکم، زوو زووش خەریکە دەخنکێم. ئەگەر لە چاوپێکەوتنەکەدا وەستام و نەمتوانی شتێک بڵێم، تۆ بۆم تەواوی دەکەی. هەموو جارێک کۆپێڵ وەڵامی دەدایەوە، بە دڵنیایەوە مۆری گیان. دواجار کە پێکەوە بە تەلەفۆن قسەیان کرد، تێد لە مۆری پرسیەوە، مۆری، تکایە ئەگەر ناتوانی ئەم چاوپێکەوتنەیان بکەی، زۆر ئاساییە، بەڵام بۆ خۆم بۆ ماڵئاوایی هەر دێم بۆ لات. مۆریش کە دایخستبۆوە بە پێکەنینەوە وتبووی، ئەوە خەریکە لە ئەمیشی بەرینەوە. لێشی بردەوە. ئێستا کۆپێڵ مۆری بە هاوڕێی خۆی دەزانێ. بەم شێوەیە مۆری تەنانەت خۆشەویستی و سۆزی تێدیشی بەلای خۆیدا ڕاکێشابوو. لە ڕۆژی چاوپێکەوتنەکەدا کە دوانیوەڕۆیەکی هەینی بوو، مۆری هەمان ئەو کراسی لەبەردا بوو کە ڕۆژی پێشتر لەبەری کردبوو. مۆری ڕۆژناڕۆژێک کراسەکانی دەگۆڕی، لەبەرئەوە پێی وابوو هیچ پێویست ناکا واز لەو ڕۆتینە بهێنێت و بۆ چاوپێکەوتنەکە کراسێکی تر لەبەر بکات. جیاواز لە دوو چاوپێکەوتنەکەی پێشوو، ئەم چاوپێکەوتنەیان لە ژوورەکەی مۆری کرا، ئەو ژوورەی تێیدا مۆری ببووە زیندانی کورسی و عەرەبانەکەی. تێد مامۆستا کۆنەکەی بینی و ماچی کرد. ئینجا بۆ ئەوەی بە باشی لە کامێراکەدا دەربکەوێ، لە تەنیشت کتێبخانە بچووکەکەیەوە دانیشت. پێش ئەوەی دەست بە چاوپێکەوتنەکە بکەن، تێد پرسیاری لە مۆری کرد. لەسەر بەرەوپێشچوونی نەخۆشەکەی ئەی ئێڵ ئێسەکە تا کوێ سەرکەوتووە؟ مۆری بە لاوازی دەستێکی تا نزیکی سکی بەرز کردەوە، لەوە زیاتر نەیدەتوانی دەستی بەرز بکاتەوە. کۆپێڵ وەڵامی پرسیارەکەی وەرگرت. کامێرا دەستی کرد بە وێنەگرتنی چاوپێکەوتنی سێیەم و کۆتایی. کۆپێڵ پرسیاری لە مۆری کرد، ئێستا دوای ئەوەی. مردن نزیک بۆتەوە هەست بە ترسێکی زیاتر ناکەی؟ مۆری وەڵامەکەی بە نەخێر دایەوە. ئەگەر ڕاستت دەوێ کەمتریش دەترسا. مۆری وتی کە ئێستا گرنگی بە زۆر شتی دەرەوە نادات، ڕۆژنامەکانی بۆ ناخوێننەوە و زۆریش گرنگی بە نامەکان نادات. لە جیاتی ئەوە گوێ بۆ گۆرانی و مۆسیقای خۆش دەگرێت. هەروەها لە پەنجەرەکەوە سەرنجی گەڵاکان دەدات چۆن ڕەنگەکانیان دەگۆڕێت. کەسی تریش هەبوون بە دەست نەخۆشی ئەی ئێڵ ئێسەوە دەیانناڵاند، تەنانەت هەندێکیان بەناوبانگ بوون و مۆریش دەیناسین، بۆ نموونە ستیڤن هۆکینگ، کە فیزیازانێکی زۆر لێهاتوو و نووسەری کتێبی مێژوویەکی کورتی کاتە. بۆ هەناسەدان کونیان کردبووە قوڕگی هۆکینگ و لە ڕێی مایکرۆفۆنی زۆر هەستیاری کۆمپیوتەریشەوە قسەی دەکرد و لێی تێدەگەشتن. لە سەروو ئەوانەشەوە لەسەر شاشەیەکی ئەلکترۆنی بە جووڵەی چاو دەینووسی، ئەمانە هەموو شتی باش دیارن. بەڵام مۆری نەیدەویست ماوەی نەخۆشیەکەی بەو شێوەیە بەرێتە سەر. بە کۆپێڵی وت کە دەزانێت کەی کاتی ماڵئاواییەکەیەتی. تێد، لای من زیندوو بوون ئەوەیە بتوانم لەگەڵ بەرامبەرەکەم کراوە بم. مەبەستم ئەوەیە بتوانم هەست و نەستەکانی خۆم لە بەردەمیدا هەڵڕێژم. قسەی لەگەڵ بکەم، هەستەکانمان لەگەڵ یەکتریدا هاوبەشی پێ بکەین. کەمێک وەستا و ئینجا لەگەڵ هەناسەیەکدا وتی کە ئەوە نەما منیش نەماوم. تێد و مۆری هەروەک دوو هاوڕێ پێکەوە قسەیان دەکرد، بە هەمان شێوەی دوو چاوپێکەوتنەکەی تر، ئەمجارەش تێد دەربارەی چوونە سەر ئاو و خۆ پاکردنەوە و پرسیاری لە مۆری کرد. ڕەنگە بۆ ئەوە پرسیاری وای کردبێت تا وەک جاری پێشوو وەڵامێکی پێکەنیناوی دەست بکەوێت. بەڵام ئەم جارەیان لە وەڵامی پرسیارێکی وادا مۆری توانا و کەیفی زەردەخەنەشی نەبوو. سەرێکی بۆ تێد لەقاند و گوتی، کاتێک لەسەر قەتعەکەم دادەنیشم ناتوانم ڕێک خۆم بگرم، بۆیە دەبێ یەکێک بمگرێ و کە تەواویش بووم پاکم بکاتەوە. تا ئێستاش گەیشتۆتە ئەوێ. مۆری بە کۆپێڵی وت کە دەوێت مردنێکی هێمن بمرێت. ئەو ڕۆژە هەر لە کاتی چاوپێکەوتنەکەدا مۆری بە کۆپێلی وت کە دەوێت مردنێکی هێمن بمرێت و ئەو ڕۆژە هەر لە کاتی چاوپێکەوتنەکەدا مۆری تازەترین وتەی خۆی بە هەموومان وت، زوو خۆت بە دەستەوە مەدە، بەڵام قاچیش مەچەقێنە. کۆپێڵ بە خەمباریەوە سەرێکی لەقاند، تەنها شەش مانگ تێپەڕیبوو بەسەر چاوپێکەوتنی یەکەمدا، بەڵام مۆری لە ڕووی جەستەییەوە بە تەواوی تێکشکابوو، بە بەر چاوی بینەرانی کەناڵێکی سەرەکی وڵاتەکەوە. قۆناغەکانی مردنی خۆی دەبڕی، بەڵام لەگەڵ ڕزینی جەستەیدا تا دەهات زیاتر و زیاتر کەسایەتی ناوەی دەدرەوشایەوە. چاوپێکەوتنەکە خەریک بوو تەواو دەبوو. کامێراکە ئەوەندە مۆری هێنا بە پێشەوە کۆپێل بە هیچ شێوەیەک دیار نەما. تەنها دەنگی دەبیسترا. تێد لە مۆری پرسی. ئەگەر شتێک هەیە بۆ ئەو ملیۆنان کەسەی لەو کاتەدا سەیری ئەویان دەکرد بیڵێت، هەرچەندە کۆپێل پرسیارەکەی بەم شێوەیە نەکرد، بەڵام کە وای وت من لای خۆمەوە پیاوێکی حوکمدراو بە سێدارەم هاتە بەرچاو کە پێش هەڵواسینەکەی داوای لێکەن دوا وشەکانی خۆی بڵێت. مۆری بە دەنکێکی نزم وتی، داواتان لێ دەکەم گرنگی بە یەکتر بدەن. هەست بە ئازارەکانی یەکتر بکەن. لە بەرامبەر یەکتردا هەست بە لێپرسراوێتی بکەن. دڵنیاتان دەکەم ئەگەر فێری ئەو شتانە ببین، ئەم هەسارەیە زۆر جوانتر و خۆشتر دەبێ. هەناسێکی هەڵکێشا و ئەو وتەی دووبارە کردەوە کە زۆری بەلاوە گرنگ بوو، یان یەکتریتان خۆش بوێ یان بمرن. چاپێکەوتنەکە کۆتایی هات، بەڵام بە مەبەست وێنەگرەکە کامێراکەی نەکوژاندەوە، بەم شێوەیە دوا دیمەنیشی وێنە گیرا. کۆپێڵ بە مۆری وت، بە کردنی ئەم چاوپێکەوتنانە ئیشێکی زۆر چاکت لەگەڵ کردین. مۆری زەردەخەنەیەکی کەمی کرد و بە چرپە وتی، ئەوەی پێم بوو پێم دای، تۆ هەمیشە هەروا بەخشندە بووی. تێد ئەم نەخۆشیە دەیەوێ ڕۆحیشم تێک بدات، بەڵام شتی وای دەست ناکەوێ. جەستەم دەبا بەڵام دەستی بە ڕۆحم ناگا. کۆپێڵ بە دڵپڕیەوە وتی، لە ژیانتدا هەموو شتێک بە باشترین شێوە کردووە. مۆری وەڵامی دایەوە، بە ڕاست؟ ئینجا سەرێکی هەڵبڕی و بە دەم سەیرکردنی سەقفەکەوە بەردەوام بوو. تێد، ئێستا خەریکم مامەڵەی خۆم لەگەڵ ئەوەی سەرەودا دەکەم. لێی دەپرسم ئایا چانسی ئەوەم دەبێ ببم بە فریشتە یان نا؟ ئەوە یەکەم جار بوو مۆری دانی نا بە قسەکردن لەگەڵ خودادا. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. زنجیرەی بیستم. پێش ئەوەی بمری لە خۆت خۆش ببە ئنجا لەوانی تریش. ئەمە دوای چەند ڕۆژێک بوو لە چاوپێکەوتنەکە، کەش باراناوی و ئاسمان تاریک بوو. مۆریش لە ژێر بەتەنیەکەیەوە بوو. لە بەشی خوارەوەی جێگەکەی دانیشتوم و دەستم خستە سەر قاچە ڕووتەکانی. پێستەکەیان کەمێک ڕەق ببوو، نینۆکەکانیشی زەرد ببوون. قوتوویەکی بچووک کرێمم پێ بوو، کەمێکم خستە سەر دەستم و کەوتمە شێلانی قاچ و قولەکانی. بە درێژایی چەند مانگی پێشوو بینیبووم کە یارمەتیدەرەکانی ئەوەیان بۆ دەکرد و منیش لەوانە فێر ببووم. ئێستاش وەک تاکە شت کە لە توانامدا بوو بۆ مامۆستا کۆنەکەمی بکەم، پێم خۆش بوو ئەو جارە من قاچی بۆ بشێلم. نەخۆشیەکە بە شێوەیەک کاری لە قاچەکانی کردبوو کە تەنانەت نەیدەتوانی پەنجەکانیشی بجوڵێنێت، بەڵام هێشتا هەستیان تێ مابوو. ئازاریان دەهات و بەو شێلانە ئازارەکان کەمێک هێور دەبۆوە. هۆکارێکی تریش ئەوە بوو مۆری خۆی زۆر حەزی لەوە بوو هەڵی بگریت و دەستی لێ بدەیت. لەم قۆناغەدا بە هەر شتێک بمتوانیایە ئەو مامۆستا کۆنەم دڵخۆش بکەم دەمکرد. گەڕایەوە سەر باسی لێخۆشبوون. میچ هێشتنەوەی ڕق و کینە و کەللەڕەقی هیچ سوودێکی نییە بۆ ئەم شتانە. ئاهێکی هەڵکێشا، من زۆر لەم شتانە پەشیمانم. ئەم هەموو خۆشویستن و خۆبەزلزانینە لە پای چی؟ باشە ئێمە بۆ ئاوا دەکەین؟ داوای من لە مۆری ئەوە بوو گرنگی لێخۆشبوون بۆ ڕوون بکاتەوە. زۆرم لەو فیلمانە بینیبوو کە باوکەکە پێش ئەوەی لەسەر جێگەکەی گیان بسپێرێت داوا دەکات کوڕە یاخیەکەی بێت بۆ لای و ئاشتی بوێتەوانێ لەگەڵی. ویستم بزانم مۆری هەست دەکات پێش مردنی پێویستی بەوەیە بڵێت داوای لێبوردنتان لێ دەکەم؟ سەرێکی لەقاند و لێی پرسیم، ئەو پەیکەرە دەبینیت؟ نیوە ئاوڕێکی دایەوە و سەیری پەیکەرێکی بچووکی کرد کە لەسەر یەکێک لە ڕەفە بەرزەکانی کتێبخانەکە دانرابوو. بە ڕاستی پێشتر نەمبینیبوو پەیکەرەکە لە برۆنز دروست کرابوو. دەموچاوی پیاوێکی تەمەن مامناوەند بوو، بۆینباخێکی لە ملدا بوو، کەمێکیش قژی هاتبووە سەر ناوچاوانی. مۆری وتی، ئەوە منم. یەکێک لە هاوڕێکانم 30 ساڵێک پێش ئێستا دروستی کرد. ناوی نۆرمان بوو. زۆربەی کات پێکەوە بووین، پێکەوە دەچووین بۆ مەلە، پێکەوە سەردانی نیویۆرکمان دەکرد و زۆر شتی تریش. جارێک بردمی بۆ ماڵەکەی خۆی لە کامبرج، لەوێ لە ژێرزەمینەکە ئەم پەیکەری دروست کرد، لە ڕاستیدا چەند هەفتەیەک خەریکی بوو، بەڵام چونکە مەبەستی بوو تەواوی بکا، بە جوانی تەواوی کرد. سەیرێکی دەموچاوەکەم کرد، شتێک کە هەستێکی سەیری تێدا دروست کردم، بینینی ئەو مۆریە سیهڕڕەهەندییە بوو کە بە ڕوخسارێکی تەندروست و جوانەوە لەو سەرەوە سەیری دەکردین. هەرچەندە پەیکەرەکە لە برۆنز دروست کرابوو، بەڵام هێشتا سەیرکردنی چاوەکانی سیحرێکی سەیری لێ دەکردی. هەر لەبەر ئەوە بوو لە دڵی خۆمدا وتم، ئەم کابرایە جگە لە دەموچاوێک، پەیکەرێکی بۆ ڕۆحێکیش دروست کردووە. مۆری وتی، بەشە ناخۆشەکەی چیرۆکەکە ئەمەیە، نۆرمان و ژنەکەی ڕۆیشتن لە شیکاگۆ بژین. پاش ماوەیەکی کەم دەبوو نەشتەرگەرییەکی قورس بۆ شارلوتی هاوسەرم بکرێ، نۆرمان و ژنەکەی هیچ پەیوەندییەکیان پێوە نەکردین. دەمزانی هەواڵەکەیان بیستووە. بەڕاستی من و شارلوت پێمان ناخۆش بوو کە تەنانەت تەلەفۆنێکیشیان بۆ هەواڵپرسینی نەکرد. بەو شێوەیە پەیوەندیمان لەگەڵیان نەما. دوای چەند ساڵێکی زۆر چەند جارێک نۆرمان لێرەوە لەوێ بینیوە و هەموو جارێکیش هەوڵی دەدا لەگەڵم ئاشت ببێتەوانێ، بەڵام من قبوڵم نەکرد. پاساوەکانی بە عەقڵمدا نەدەچوون. فیزم تێدا دروست ببوو، هەموو جارێک ڕقم دەکردەوە پەیوەندی لەگەڵ دروست بکەمەوە. مۆری تەواو دڵی پڕ بوو. میچ. پێش چەند ساڵێک نۆرمان بە شێرپەنجە کۆچی دوایی کرد و هەرگیز نەمبینیەوە. هەرگیز نەمدوانی لێی خۆش ببم. ئێستا ئەم شتە زۆر ئازارم دەدا. زۆر. دەستی کرد بە گریان، گریانێکی بێدەنگ و هێواش. لەبەرئەوەی سەریشی بە دوادا خستبوو، فرمێسکەکانی لەملەو ئەولای دەموچاویەوە دەکەوتنە خوارێ. زۆرم پێ ناخۆشە ئەو مەسەلەیە ئاوا ئازارت دەدات. پێت ناخۆش نەبێ فرمێسک زۆر ئاسایین. بەردەوام بووم لە شێلانی قاچ و پەنجەکانی. بە دەم بیرکردنەوەوە لە یادگارییەکانی بە تەنیا بۆخۆی چەند خولەکێک گریا. دواجار وتی، میچ، ئەوە تەنها کەسانی بەرامبەرمان نین کە دەبێ لێیان خۆش ببین، بەڵکو پێویستمان بەوەیە لە خۆشمان خۆش ببین. لە خۆمان؟ بەڵێ لە خۆمان. پێویستە لە خۆمان خۆش ببین بۆ ئەو شتانەی دەبوو بیانکەین و نەمانکردن. ناتوانی هەتا هەتایە خەفەت بۆ ئەوە بخۆی کە ڕووی نەدا، ئەو کاتەی دەگەیتە ئەم تەمەنە و حاڵەی من ئەوە زۆر ئازارت دەدات. من هەمیشە دەمویست زیاتر لە ئیشەکەمدا قووڵ ببمەوە و کتێبی زیاتر بنووسم، بەڵام کە نەمدەتوانی ناچارم بە توندی سەرزەنشتی. خۆم دەکرد، بەڵام ئێستا دەزانم ئەوە هیچ سوودێکی پێ نەگەیاندووم. ئاشبەرەوە پێویستە لەگەڵ خۆت و دەوروبەرەکەت و دوور و نزیکدا ئاشتی ڕابگەیەنی. خۆم درێژ کرد و بە دەستەسڕێک فرمێسکەکانیم بۆ سڕی، خێرا خێرا چاوەکانی دادەخست و دەیکردەوە. بە ئاسانی گوێت لە هەناسەکانی دەبوو. دەتوت بە دەنگێکی نزم دەپرخێنێت. لە خۆت خۆش ببە، لە خەڵک خۆش ببە، کات بەفیڕۆ مەدە میچ. هەموو کەس ئەوەندەی کات نابێ کە من هەمە. هەموو کەس وەک من بە بەخت نییە. دەستە سڕەکەم خستە سەبەتەی خۆڵەکەوە و چوومە لای قاچەکانی پەنجە گەورەم لەسەر پێستە ڕەقەکەی قاچی داگرت. بەڵام ئەو هەستی بە هیچ نەدەکرد. ئاواش بە خۆی دەوت بە بەخت. میچ دوو شتە دژبەیەکەکەت بیرە؟ ئەو دوو شتەی هەر یەکەیان بە ئاڕاستەیەک ڕات دەکێشێت. ئائا بیرمە. خەفەت دەخۆم ئاوا کاتەکەم کەم دەبێتەوە. بەڵام دڵخۆشیشم بەوەی کە دەرفەتی ئەوەم هەیە شتەکان ڕاست بکەمەوە. بۆ چەند ساتێک بە بێدەنگی دانیشتین، باران لە پەنجەرەکەی دەدا، گۆڵەکانی ناو ئینجانەکانی پشت سەری هێشتا سەوز بوون و تا ئەو کاتەش بەرگەیان گرتبوو. بە چپە بانگی کردم، میچ؟ بەڵێ؟ پەنجەکانم دەخستە نێوان پەنجەکانیەوە و بە تەواوی دەچوومە ناو ئیشەکەوە. سەیرم بکە. سەرم هەڵبڕی و قووڵترین نیگام لە چاوەکانیدا بینی. نازانم تۆ بۆچی هاتیتەوە بۆ لام بەڵام دەمەوێ ئەمە بڵێم. وەستا و دڵی پڕ بوو، ئەگەر کوڕێکی ترم هەبوایە حەزم دەکرد تۆ بی. سەرم داخست و لەسەر شێلانی قاچە نیوە مردووەکانی بەردەوام بووم. بۆ ساتێک هەستم بە ترس کرد. وەک ئەوەی قبوڵکردنی قسەکانی خیانەتکردن بێت لە باوکم. بەڵام کاتێک سەرم هەڵبڕی بینیم مۆری لەگەڵ هاتنە خوارەوەی فرمێسکەکانیدا زەردەخەنەم بۆ دەکا. زانیم هیچ خیانەتێک لە ساتی وەهادا بوونی نییە. من تاکە شتێک کە لێی تۆقیبووم ماڵئاوایکردن بوو. شوێنێکم هەڵبژاردووە لێی بمنێژن. کوێیە؟ زۆر لێرەوە دوور نییە. لەسەر گردێکە و بەسەر ڕووبەرە ئاوێکی بچووکدا دەڕوانێ. ژێر دارێکم هەڵبژاردووە، زۆر ئارامە و شوێنێکی باشە بۆ بیرکردنەوە. بەنیازی لەوێ بیر بکەیتەوە؟ بەنیازم لەوێ بمرم. هەردووکمان پێدەکەنین. سەردانم دەکەی؟ سەردان. وەرە و قسەم بۆ بکە. سێشەممان وەرە، تۆ هەمیشە لە سێشەمماندا دێی. ئێمە خەڵکی سێشەممەین، مۆری گیان. ڕاست دەکەی. میچ خەڵکی سێشەممەین، وەرە و قسەم بۆ بکە، باشە؟ دوای وەستانێک دەڵێت سەیرم بکەم. سەیری دەکەم، دێیت بۆ سەر گۆڕەکەم؟ باسی کێشەکانتم بۆ دەکەی؟ کێشەکانم؟ بەڵێ کێشەکانت. ئەی تۆ وەڵامم دەدەیتەوە؟ ئەوەی پێم بکرێت بۆت دەکەم. هەمیشە وام نەکردووە. گۆڕەکەی مۆری دەهێنمە بەر چاوی خۆم، لەسەر گردێک کە بەسەر ئاوێکدا دەڕوانێ، چاڵێکی دوو مەتری هەڵدەکەنن و مۆری دەخەنە ناوی. ئینجا خۆڵەکە دەدەنەوە بەسەریدا و کێلێکیشی بۆ دادەنێن. دەیهێنمەوە بەر چاوی خۆم، چۆن دوای چەند هەفتەیەک یان چەند ڕۆژێک لە مردنی، بە تەنیا دەچمەوە سەر گۆڕەکەی و دەست لەو ئەژنۆ دادەنیشم. سەیری ئاسمان دەکەم و هۆن هۆن دەگریم. پێی دەڵێم بەڵام بۆنی گیان، من ئەو کاتانە ناتوانم گوێ لە قسەکانت بێ. ئەوە پێکەوەبوونەکەمان زۆر جیاواز. قسەکەم پێ دەبڕێت، نا میچ نا. چاوەکانی دادەخات و زەردەخەنەیەک دەیگرێت. دەزانی چی میچ؟ ئەو کاتە تۆ قسە بکە و من گوێ دەگرم.